شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنامەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. هێما هەڵکۆڵراوەکانی سەر لاشەی بەردەکان بەشی یەکەم. بەردەکانی دیواری کۆڵەکەداری پەرستگای ئاناهیتا هێما و ناو لەسەر لاشەی بەردەکانی بەفراوانی لە پشت و ڕویاندا هەڵکۆڵراون و ماونەتەوە و پارێزگاریان لێکراوە. ئەمانە ڕا لەسەریان بەو جۆرەیە ئەو هێمایانە لەسەر ئەو بەردانە هەڵکۆڵراون کە بیراز نەکراون، بۆیە ناتوانین بڵێین هێمای سەر بەردەکان لە ئەنجامی پسپۆڕی سەر لاشەی بەردەکان بە کۆمەڵ هەڵکۆڵراون، ئەمەش لە خۆیدا وەڵامدانەوەی هەیە. شوێنەوارناسان کە نیشانەکان و هێمای سەر بەردەکانی بینای مێژوویان لە هەموو خاڵەکاندا تاوتوێ کردە و لێکۆڵینەوەیان لەسەر داون، نووسینەکانیان لەسەر ئەو شوێنانە ئەو باوەڕەی لا پەیدا کردوون کە ئەم نیشانانە و هێمایانە پەیوەستن بەوانەی بیرازی بەردەکانیان کردووە. بۆ ئەمە سەرەتا لە بیناکانی پەیوەست بە کۆرشی هاخامەنشی لە پاسارگاد دەست پێکەین و دوایی بەرەو تەختی جەمشید و هەمەدان ئەڕۆین، لەوێشەوە بۆ بەردەکانی بێستون و فەیرۆز ئاباد لە فارس و ئەسفەهان و چەند خاڵێکی تر، بوونی هەموو ئەو هێمانە لەسەر بەردە بیرازکراوەکان کە هەڵکۆڵراون ئەیانخوێنینەوە. لە کاتێکدا هێماکان و نیشانەکان یان ناوە هەڵکۆڵراوەکان لە پەرستگای ئاناهیتای کەنگاوەر لەسەر پشت و ڕووی لاشەی بەردە چاک نەکراوەکان هەڵکۆڵراون، چاک نەکراوەکانیش لاشەکانیان بە گەچ سواغ دراون. ئەمانە پێوەیان دیارە کە بە سەدان هێمای ڕەمزی و دووبارە بووە لەسەر لاشەی بەردە کەوتووەکاندا هەڵکۆڵراون. ئەم هێمایانە بە زۆری نەخش و وێنەی کۆکراوەن، جگە لە دوو پارچەی بیرازکراو لەم کۆمەڵەدا کە لە دروستکردنی بینای گەورەدا دەرکەوتوون. بوونی ئەم کۆمەڵە هێمایانەش دەریەخا دروستکردنی بینای گەورە بە چوار دیوار و بە ئەستووری 18 مەتر و 5 سانتیمەتر درێژی باڵەکانی 2 مەتر و 10 سانتیمەتر بە 2 مەتر و 30 سانتیمەتر و بەرزی 7 مەتر پێویستی بە دەیان هەزار لاشەی پارچە بەرد هەیە لە مەترێکەوە بۆ 2 مەتری چوارگۆشە بۆ تەواوکردنی دروستکردنی بیناکانی مەزەبی و پەرستگاکانیش چ لە ڕۆژگاری هاخامەنشی و سلوقی و پارتی و ساسانی بە کۆمەک و هاوبەشیکردنی باوەڕداران خۆیان ئەنجامدراون کە داوایان کردووە. پێشینەیەکی مێژووی و شوێنەوارناسی دەریەخا کە دروستکردنی بینای پەرستگا و شوێنی پەرستن هەمویان بە هاوبەشی کۆمەڵ و هەرەوەزی لەلایەن خەڵکیەوە تەواو کراون و گەیشتونەتە کۆتایی لەمەدا هاوکاری دیاریە نەزرکراوەکان لەلایەن باوەڕدارانەوە کاریگەریان هەبووە لە بەڕێوەبردنی ئیدارەکەدا و ئەمەش لە ڕێگەی مەجلیسێکەوە بۆ خزمەتکردنی مانەوەیان و بەردەوامی بیناکانی مەزەبی و ڕەونەقیشیان وابەستە بووە بە کۆمەک و دیاری پێشکەشکردنی خەڵکەکەی بۆ ئەوانەی ئیدارەکەی بەڕێوەبن لە ڕۆژگاری ئەمڕۆشماندا هەر بەو جۆرەیە دروستکردن یان چاکردنەوەی بینای مەزەبی و ئاوەدانکردنەوەی مزگەوت و گۆڕی پیاوچاکان بە کۆششی مرۆڤ و باوەڕی ئاینی هەنگاوی زیاتری لەم کارانەدا بۆندراوە. ژمارەیەکی زۆر لە بەردی گەورەی چاکراو و جوان لە ناوەوەدان کە شایستەی باسکردنن، پێویستیەکانی خزمەتکردنیان جێبەجێ کردووە. لەمەدا گومانێک نییە کە نەخشە هەڵکۆڵراوەکان پسپۆڕیەتیەکەی تایبەتن بەو کەسانە و کۆمەڵانەوە کە پەیوەستن، بەڵگەش بۆ ئەمە ئەگەر کۆشکێک لەلایەن حکومەتەوە دروست بکرێ یان ئامانج بێ پسپۆڕیەتەکەی هەر بەوە پەیوەستە ئەنجامێکیش کە لەو هێمایانە و ناوانەدا بەرچاوە کەون و بە بەردەکاندا و نەقاری کراوەکاندا دیارن هێمای نەقاڕەکانن کە بە شێوەیەک هەڵکۆڵراون کە بەڵگە بەدەستەوەیە لە بینای تەختی جەمشیددا بەوانەوە پەیوەستە. لەو هێمانەی سەر کۆڵەکان و پایەی کۆڵەکەکان کە خاوەنی هێمای ڕەمزین و ئەخرێنە پاڵ نەقاڕەکان، لە پاسارگادیشدا جارێکی تر هێمای نەقاڕەکان لە ڕووی بەردەکاندا و لە بێستون و فەیروز ئابادی فارسیش بە هەمان شێوە بەردەکان بیراز کراون و ئەخرێنە پاڵ نەقاڕەکان. لە پەرستگای بەردینی ناهیدیشدا ئەو هێمایانە بەرچاو ناکەون، لەبەرئەوەی کۆمەڵێک بەردی چەند تەنی لە چینەکانی بناغەی ناوەکەیدا و لە دیوارەکانیدا و ژێرەوەیدا دەرکەوتوون، بەردەکانیش نیشانەی بیرازکردنیان پێوە دیارە. لە ئەنجامی لێکۆڵینەوەکاندا ئەوە دەرکەوتووە کە ئەم بەردانە و هێما هەڵکۆڵراوەکانی سەریان بە گشتی پەیوەستن بەوانەی نەزریان کردووە بۆ هاوبەشیکردنیان کە نەقارەکان نین. هەندێک لەو هێمانەی هاخامەنشی کە لێرەدا هەن هاوشێوەی نەخشەکانی تەختی سلێمان و پاسارگادن. ئەم شێوازەش کە سەیریەکەی دیارە لە ڕێگەی کەسانی جیاجیاوە هەڵکۆڵدراون، ئەمەش کارێکی چاوەڕوانکراوە کە هێمای دووبارەبووە لە ناویاندا هەبێت. هێماکانی سەر لاشەی بەردەکان لە کەنگاوەری ڕۆژگاری هەخامەنشی و سلۆکی و پارتی و ساسانی کە تیایانە خەیاڵ بەرجەستە بۆ بەفراوانی و لەبەرچاو دیارن و ڕیزبەندی یۆنانی و ئارامی و فینقیان بۆ کراوە یان ئەوانەی لەوانەوە وەرگیراون کە لە ڕۆخەکانی دەریای سپی ناوەڕاست و عەرەبستانەوە هاتوون. هەندێکیش لەو هێمانە بە پیتی ئەو نووسینانە یان ئەوانەی لەوانەوە وەرگیراون نووسراون وەکو یۆنانی و ڕۆمی و عەرەبی کۆن و سمودی یان نەبتی. بەو شێوە هێماکان یان نیشانەکان لە جۆری بزنەکێوی و حەشەرە و ماسی ناو ئاو و هەڵۆی درەخشاوە و درەختی خورما و ماسی شاخدار و ئاژەڵ و مرۆڤی تەرکیبی و ئاژەڵی کاتی جوتکردن یان کشتوکاڵن کە هەن و دەرکەوتوون. ئەم نیشانانە لەو جۆرە ڕستانەن کە خاوەنی مانا و لێکدانەوەن. بەڵگەش بۆ ئەمە درەختی خورما هێمای ساڵێک یان دوانزە مانگە و ماسی لە ئاودا نیشانەی ئاناهیتایە و هەڵۆی درەوشاوە نیشانەی دەسەڵاتە لە ئاسمانەوە و مرۆڤی جوتیار بەرەکەتی خاکە بۆ کشتوکاڵ و خۆراک. بەمجۆرە بەشێک لە پیتە فینقیەکانی ئارامی و عەرەبی کۆن و ئێرانی و یۆنانی لەناو ئەو هێمانەدا هەن. نووسینی فینقی و بەرەو دوا لەگەڵ یا ئارامی و هیتریش لە ناوچەی دەریای سپی ناوەڕاست و باشووری عەرەبستان و هیتریش کە کەوتونەتە ژێر دەسەڵاتی ئێران کە لە ناویانە پارتی بڵاوبۆتەوە و بە هەموو خاڵە دوورە دەستەکان گەشتووە سەرەتا بە شێوەی نیشانەکانی وێنەی دەرکەوتووە و وردە وردە بەرەو پیتی ئەلف با گۆڕاون و کەوتونەتە بەردەست. لە سەرەتادا نووسینی فینقی لەسەر ئارامی و عیبری و یۆنانی و سریانی و نەبتی و عەرەبی و حەبەشی و سەبائی و ثمودی و سانسکریت و پەهلەوی ئاشکانی و ئیغوری کاریگەری بەجێهێشتووە و ئەلف بای ئەم نووسینانەش گۆڕانکاری لە شێوەکانیاندا و ئەوانەی لە ناوخۆدا دروستکراون خراونەتە بەردەست. لە خشتەی یەکەمدا ئەلفبای چەندین نووسین کە بەردەوام ئامادەییان هەبووە لە نیوە دورگەی عەرەبستان و میسر و هەموو خاڵەکانی خۆرەڵاتی ناوەڕاست بەکارهێنراون. لێکۆڵینەوە لەسەر بەشێک لەو کۆمەڵە هێما و نیشانەکانی سەر بەردەکانی پەرستگای ناهید لە کەنگاوەر ئەمانە سەرچاوەن بۆ بەراوردکردن و بڕیاردان لەسەریان. بەشێک لەو هێمایانە پیتی بەکارهێنراوی سەردەمی خۆیان هەبوون یان کورتکراوەی ناوەکان بوون کە بە پەهلەوی و ساسانی هەڵکۆڵراون و پەیوەستن بە چاکردنەوەی بینا لە سەدەی پێنجی زاینی. لە ئەنجامی لێکۆڵینەوەکانی شارەزاکان دەرکەوتووە کە ئەو ناوانە لە ڕۆژگاری پاشایەتیدا بۆ پیرۆزی هەڵکۆڵدراون. پاسارگادیش کە بینا سەرەتاییەکانی هاخامەنشی لە ناوچەکەدا ماونەتەوە کۆنترین هێمای نەقارەکان لە پشت و ڕووی بەردەکان بە شێوەی هەڵکۆڵراو نیشاندراون ئەمانە هاوشێوەی ئەوانەی کە کەنگاوەری کرماشانن کە لەسەر لاشەی بەردە ئەندازیاریەکان و غەیریان هەڵکۆڵراون. کلایس لە سنووری سێ هێمای لە پاسارگاد لەو هاوشێوانە هەڵبژاردووە بۆ ئەمەش کلایس دەڵێ کۆمەڵێک هێما کە لەسەر ڕووی بەردەکانی هەیوانی تەختی سلێمان هەڵکۆڵراون تەواویان لەو هێمایانەن کە نیشانی ئەدەن تایبەتن بە ڕۆژگاری هەخامەنشی. لەناو بەردە چاکراوەکاندا ڕۆژگاری دواتریش لە بینای ساسانی سەردەمی خەسرەوی پەروێزیش ئەبینین هەروەها لە بێستۆن و فەیرۆز ئاباد شاری گوری فارس و چل کۆڵەکەی ئەسفەهان و کاروانسەرای سەفەوی لە بێستون بەرچاوکەون. هێمای هەڵکۆڵراو لەسەر بەردە چاکراوەکانی تاقگرا لەگەڵ ئەوانەی تەخت نشین لە فەیرۆزاباد شاری گور دیاری کراون و ئەتوانین لەگەڵ هێماکانی پاسارگاد بەراوردیان بکەین و وەریان بگرین ئێمە لەسەر ئەو باوەڕین. کە ئەم هێمایانە بەڵگەن بۆ هاوشێوەبوون بە مانا لە یەکچوون، هەروەها جارێکی تریش ئەتوانین بڵێین لە یەکچوون لە نێوان هێماکانی نەقاڕەکان لە تەختی جەمشید و هێمای نەقاڕەکان لە بێستون و شاری گور و 40 کۆڵەکەی ئەسفەهان زۆر کەمن و هێما کۆنەکانی بەردە چاکراوەکانی پاسارگادیش لەگەڵ هێما کۆنەکانی سەر لاشەی بەردەکانی چینەکانی ژێرەوەی دیوارەکانی کەنگاوەر هاوشێوە ئەوەستنەوە. کلایس سەرەنجام ئەگاتە ئەو ڕایەی کە ژمارەیەک لەو هێمایانەی لە ڕووی بەردەکان لە ڕۆژگارە جیاوازەکاندا هەڵکۆڵدراون لە ناویانە مێژووی بەردە چاکراوەکان بەبێ گۆڕانکاری دەرکەوتوون. گەڕان بە دوای ئەمانەدا لە فەزایەکی کراوەدا لە ڕووی بەردەکانی پایی پردی ساسانی کە دەربەندی تەنگ و قوڵی فەیروز ئابادی گرتووە توانین لە تەڕەفی جادەکەوە بیگەینێ بەڵام نەتوانراوە لەو هێمایانەی لێرەدا هەن بەدەستیان بهێنن. خۆشەویستان لە ئەڵقەی داهاتوودا درێژەی ئەم باسەتان پێشکەشەکەین تا ئەو کاتە ڕێز و سڵاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. مردوو خستنە گۆڕەوە لە سەردەمی ساسانیدا بەشی یەکەم. مردوو خستنە گۆڕەوە لە سەردەمی ساسانیدا ساڵی 227 بۆ 651 زاینی لە سەرەتادا هاتوون لاشەی مردوەکەیان لە شوێنێکی بەرز لە کێوەکەدا داناوە تا باڵندەکان گۆشتەکەی بخۆن دوای ئەو پاشماوەی ئەسقانەکانیان لە گۆزەدا کۆکردوتەوە لە ناو دڵی بەردێکدا دایان ناوە تا ناشتویانە تا پیرۆز بێت و خوالی خۆش بێ زۆر جاریش گۆزەی مردۆکە لە تەنیشت دیواری پەرستگاکەوە شاردراوەتەوە. ئەمانە ژمارەی ئەو گۆڕانە دیاریەکەن و سەردەمەکەش دەستنیشانەکەن. ئەم جۆرە مردوو خستنە گۆڕەوە بەرامبەر ئاینی یەسنایی لە ڕۆژگاری ساسانیدا تەواو پەیڕەو کراوە بەڵام لە ڕۆژگاری ئەشکانیدا بەپێی ئەو بەڵگانەی بەدەستەوە هەن لەسەر گۆڕەکە و کوپەڵەیەکان و تابوتەکان و گۆڕە بەردینەکان لە کەنگاوەر و گەرمی و تاق بوستان و هەمەدان ڕێوڕەسمی مەزدیەسنی لەسەر مردووەکە پەیڕەو نەکراوە. بەرەو پێشچوونی مردوو خستنە گۆڕەوە. لە گۆڕستانی پەرستگای ئاناهیتا لە کەنگاوەر بەرەو پێشچوون و گۆڕانێک لە بەخاکسپاردنی مردووەکان لە ناو تابوتە بەردینەکان و گۆزەی مردووەکاندا بەپێی قۆناغەکان لەلایەن کەسوکاری مردووەکان و گۆڕانیان بەسەردا هاتووە کە بەپێی بەڵگەکان دیارن و بەرچاوەکەون ئەمەش لە ئەنجامی لێکۆڵینەوە لەسەریان دەرکەوتووە هەروەها لە قۆناغەکانی مێژووی دواتریشدا ئەم دیاردەیە بە بەردەوامی هەبووە کە پێچێت گۆڕانێک بێت لە ڕۆژگاری هاخامنشیەوە گوێزرابێتەوە یان لە ژیانەوەی مەزەبەکانەوە سەری هەڵدابێت و وەرگیرابێت. لە گۆڕی مردووەکانی شوشدا کە بۆ کۆتایی سەدەی یەکەم یان سەرەتای سەدەی دووەمی عیسایی ئەگەڕێتەوە لەو جۆرانە بەرچاوەکەون زاناکان لەو باوەڕەدان نفوسی عەقیدەی زەردەشتی دوای لەدایکبوونی عیسا هۆکاری بنەڕەتی بووە لای گەلی پارتی بۆ شاردنەوەی مردووەکانیان لەناو تابوتەکاندا یان گۆزە گڵێنەیەکان ئەمەش نیشانەیە بۆ یەک ئەگەر بۆ چاکردنی ڕێوڕەسمەکە بووبێ ئەوەی لای هاخامنشیەکان پەیڕەوکراوە ئەوانیش مەیلیان بۆ شێوە ئاساییەکەی چووبێت و چاکسازیان تێدا کردبێ ئەوە شوێنی دەستخۆشی و ئافەرینە بۆ ئەو سەردەمە. دوو. کاریگەری ملکەچی ئاداب و ڕێوڕەسمی یۆنانیەکانیشیان لەو ڕووە بەسەرەوە بووە. لە گۆڕستانی سەنگشێر کە کەوێتە ناو تەپەیەکی سروشتی کاری کنە و پشکنینی تێداکرا پێچێ لەو گۆڕەی لە ڕۆخی پەرستگای ناهید تێڕوانینی لەسەر دراوە بۆ سەردەمی هاخامەنشی ساڵی 550 بۆ 331 پێش زین بگەڕێتەوە واتە ڕۆژگاری ئەردەشێری دووەم ساڵی 404 بۆ 359 پێش زین. لەو گۆڕستانەدا مردوەکە لە ناو گابەردێکدا شاردراوەتەوە کە لە شێوەی ژوورێکی کراوەدایە. مناڵی ساواش لە ناو تابوت یان گۆزە نراون. هەموو ئەمانە بوونەتە بەڵگە بۆ لێکۆڵینەوە لەسەریان. خاوەنی تابوتە گڵێنەیەکانیش کە میحوەری باکووری خۆرڵات باشووری خۆراوای گرتووە بە تەختە بەردی تەنک و جوان داپۆشراون. لە ناو ئەو تابوتانەشدا هەیە بە قەپاغێکی گڵێنەی داپۆشراوە. لە چەند سەرچاوەیەکی تریشەوە چەندین گۆزە هەن دەمەکانیان بە یەکترەوە نراون تابوتێکیان لێ پێکهێناوە کە شوێنی مناسبی بۆ دانانی لاشەکە بەجێگەیاندووە. لە سەرچاوەی تەختی جەمشیدیشەوە بە هەمان شێوە تابوتی گڵێنەیی هەیە لەسەر شێوەی بەلەم دروستکراوە و بەدەست گەیشتووە. ئەم جۆرە تابوتە لەگەڵ جۆرەکانی تری هەمەدان و کەنگاوەر کە دۆزراونەتەوە لە شێوەدا ئەچنەوە سەر یەک، بەڵام ئەمانە لە دوو بەش پێکهاتەوە وا دیارە مردووەکە دوو بەشی ئێسقانەکانی واتە بەشی باڵا و خوارەوەی کۆکراونەتەوە و لە تابوتەکەدا شوێنی خۆیان گرتووە. پشکنەریش ئەو جۆرە تابوتەی بۆ کۆتایی سەدەی چوارەم و سێیەمی پێش زاین بردۆتەوە بە مانا بۆ کۆتایی چاخی هاخامەنشی. ئاشکانیەکان لە یەکەمین جاردا لەسەر خاکی داها مردوەکانیان لە ناو گابەردەکاندا بە شێوەی کۆکراوە ئەشاردنەوە، ئەمەش کاریگەرێتی ئەو ڕێوڕەسمە دەرەخا. کاتێکیش ئەو قەومە خۆی لە ژێر دەسەڵاتی سیاسی یۆنانیەکان ڕزگار کرد، وردە وردە ئاینی زەردەشتی بووەتە سەرچاوەی بڕیاردان کە ڕێزیان لە ئاو و خاک و ئاگر گرتووە و پەرستنی ناهید و مەهر خۆریش کە یادگاری ڕۆژگاری دەسەڵاتی ئەردەشێری دووەمی هاخامەنشی بووە ژیاندویانەتەوە. بەڵام تیۆری گەڕانەوەی ئاشکانیەکان بۆ فەرهەنگی هاخامەنشی بەو هۆکارە بووە کە شێوازی مردوو خستنە گۆڕەوە وەکو خۆی بهێڵنەوە بەوەی مردووەکە بخەنە ناو ژوورێکی کراوە. بەوەش پارتەکان وردە وردە شێوازی نوێیان لە تاقیکردنەوەکەدا گۆڕی لە جیاتەوەی مردووەکە بخەنە ناو گۆڕ یان تابوتی گڵێنەی خستویانەتە ناو گۆڕ و شاردراونەتەوە ئەم شێوازەش لە سەردەمی هاخامەنشیدا جارێکی تر کاریگەری هەبووە و وەرگیراوە لەگەڵ ئەو جیاوازیانەشدا جارێکی تر لە سەردەمی هاخامەنشیدا لە شوێنە بڵندەکانی کێوەکەدا ئامادەکاری بۆ کراوە. بەڵام لەو سەردەمەدا واتە لە ڕۆژگاری پارتەکاندا لە ژێر زەوی تاریکدا هێناویانەتە ڕوو بەو جۆرە بووە بە چرای زەیتی ڕووناکراونەتەوە نمونەی ئەو جۆرە گۆڕانەی ئاشکانیش لە شوش و دواتریش لە شوشتەر ناسراون و دەرکەوتون هەر لەو گۆڕانەش واتە تابوتی مردوو لە سەردەمی ئاشکانی و سەرەتای ئاشکانیشدا لە شوشتەر دۆزرایەوە تابوتی بۆیەکراویش هەر لەو سەر و بەندەدا بوو لە گۆڕەکاندا لەگەڵ ئاسەوار و کەلوپەلی ناو گۆڕ بەدەست گەیشتن. گۆڕینی شێوەکان لە خستنە ناو گۆڕەوە کە لە عەقیدەکانی مەزەبی سەردەمەکانی مێژووی ئێراندا پەیڕەوکراوە تا لە سەدەی چوارەمی پێش زین، سەڵتەنەتی ئەردەشێری دووەم، ساڵی 404 بۆ 359 پێش زین تا کۆتایی شارستانێتی ساسانی کە لە ماوەی هەزار ساڵدا دەرکەوتوون کاریگەری لەسەر شێوەکانی خستنە گۆڕەوە جێهێشتووە. لە خوارەوەی دیواری خۆرەڵاتی پەرستگای ناهیدیش گۆڕ کە دانراوە بۆ پیرۆزی و ڕازیبوونی خوا بۆ بۆیە لە دراوسێی ئەو شوێنە پیرۆزەدا بە خاک سپێردراون ئەم ڕێوڕەسمەش لە گۆڕنانی مردووەکان لە دراوسێی گڵکۆکاندا دیمەنن بۆ پیرۆزکردنیان کە لە ناوا بوون و ڕەگ و ڕیشەی ئەمانەش لە مێژووی ئەو سەرزەمینەدا هەبوون و شتێکی تازە نەبووە. گۆڕستانێ کە لە خوار دیواری ڕۆژهەڵاتی پەرستگاکە ئامادەکرابێ بە پێی هاتنە سەرکاری حکومەت و کۆبوونەوەکانی مەزەب گۆڕانکاری بەسەردا هاتووە و لە هەموو سەردەمێکیشدا پەرستگا خاوەنی شێوەی بینای تایبەت بە خۆی بووە. مردووەکانیشیان لە گابەردێکدا یان لە تابوت و گۆزەی ژێر خاک نراو داناوە، ئەمانەش بە پێی جۆری ئاینەکانی ڕۆژگارەکە بەڕێوەچووە. لە گۆڕنانی مردووەکانیش لە دراوسێی شوێنە پیرۆزەکە کە پەرستگایە ئایا لەسەر هەر شێوازێک بووبێت پلەوپایەی مردووەکە لەبەرچاو گیراوە هەبووبێت یان نا بەوەش گرنگیدان بە مردووەکە ئایا تایبەت بووبێ یان گشتی لە کاتی لە گۆڕنانیدا کاری بۆ کراوە. گۆڕەکانی کۆتایی چاخی هاخامەنشیش لە تابوتی گڵێنەیدا بوون کە تەنیا شوێنی دانانی ئێسقان بووە. مردووەکانی سلوکیەکانیش بە شێوەیەکی تەواو لە ناو تابوتدا نێژراون. پارتیەکانیش سەرەتا کە هاتوون گۆڕە بەردینەکانیان بە ئاڵتون دەوڵەمەند کردووە و دراو و مەسرەجە و هەموو شتومەکەکانی تریش لە گۆڕەکاندا دانراون واتە خراونەتە ناو تابوت و گۆزەکانەوە. هەر لە گۆڕە بەردینەکەشدا ئێسقانی مردووەکە دانراوە کە لە ڕاستیدا هەمان شێوە چاڵی سەردەمی هاخامەنشیە کە دووبارە بۆتەوە بۆ شاردنەوەی مردووەکە. لە هەمەدان جارێکی تر مردوو شاردنەوە بە شێوەی تابوت یان لە گۆزەدا کە بۆ هەمان ئەو سەردەمانە ئەگەڕانەوە دۆزرانەوە. لەم شێوانە و ئەوانەی تر کە هەن هاوشێوەی تەواوی ئەوانی گۆڕستانی کەنگاوەرن. مردووی ناو تابوتەکان و گۆزەکانی ژوورە کراوەکان لە هەردوو سەردەمی مێژوویدا یەکسان وەستاونەتەوە بەڵام لە سەرچاوەی تەختی جەمشیددا تابوتەکان کە لەسەر میحوەری باشووری خۆرەڵات دانراون سەری تابوتەکە واتە مردووەکە کەوتووەتە باکووری خۆراوا لە سلوکیە و وەرکاش تابوتە دۆزراوەکان لە دیاریکردنیاندا تایبەتمەندیان بۆ نەکراوە بۆیە هەر بەو جۆرە ماونەتەوە. دراوەکانی فەرهادی یەکەم و مەهردادی یەکەم لە هەمەدان لە ژێرسەری ئێسکبەندەکانە بەبێ تابوت بەدەست گەشتون بە هەمان شێوە لەو دراوانە لە ژێرسەری ئێسکبەندی مردوەکانە لە ناو گابردەکانی کەنگاوەردا جارێکی تر بەدەست گەشتون جگە لەو دراوانە شتی تریش لە کەلوپەل و دراوی ئاشکانی هی پاشاکانی دوای ئەوانیش جارێکی تر لە ژێرسەری مردوەکاندا دۆزراونەتەوە کە لە ناو گۆزە و تابوتەکاندا دانراون. لە کنە و پشکنینەکانی نیپور و کاکزە و دورایۆرۆپوس بە هەمان شێوە لە ناو تابوتە گڵێنەیەکاندا دۆزرانەوە کە شاردرابوونەوە، ئەو تابوتانەش زۆرینەیان بۆیە کرابوون و بە نەخشی جوانی خودایی بەرجەستە کرابوون و ئەکەوتنە بەر چاو. زاناکان ئەویان بە ناهید داناوە. لە یەکێک لە تابوتە گڵێنەیە بۆیەکراوەکەدا کە لە مۆزەخانەی میللی ئێران دانراوە جارێکی تر نەخشی هەڵکۆڵراوی ئەو خوایە بەرچاوەکەوێت. لە مردوو خستنە گۆڕەوە بەو ئەنجامە جیاوازانە گەشتین هەروەکو دەرکەوتن و بینران بەو پێیە جیاکردنەوەی گۆڕەکان بەو جۆرەیە کە پێکهاتووە لە ئەلف. دانانی ئێسکبەند بە شێوەیەکی تەقریبی وێنەکەی کە ڕووی لە پەرستگایە واتە لای باکوور باشووری گرتووە و لە ژێر سەری مردووەکەشدا دراوی پاشای ڕۆژگارەکە دانراوە چواردەوری ئێسکبەندەکەش بە قاپ و قاچاخی گەڵێنەی داپۆشراوە لەو جۆرە مردوو شاردنەوەیەش نزیک پەرستگای ناهید لە هەمەدان دۆزراوەتەوە و کاری لێکۆڵینەوەی لەسەر کراوە لە موغانی ئازەربایجانیش شێوەی کۆنتر دەرکەوتووە و ئێسکبەندەکانیش خراونەتە سەر لای چەپ یان ڕاست لە گۆڕە چوارچینە بەردەکاندا کە نێژراون و لە ژێر سەریاندا دراوەکانی ئۆرد فەرهادی چوارەم و پاشاکانی تری پارتی بەدەست گەیشتوون بەڵام بە پێچەوانەی ئەو ڕێژەوەیە گۆڕە گۆزەییەکانی هەمەدان و کەنگاوەر چۆڵترن لەو پاشماوانەی کە لەوەو بەر دۆزراونەتەوە لە قۆناغەکانی پاشاکانی نوێشدا هەر لەو ناوچەیەدا ڕێوڕەسمە کۆنەکە لە مردوو شاردنەوەدا لە گۆڕی هەڵکۆڵراوی بەردێن و گۆڕی چوارچینی دیواردا بەردەوام بووە و پارێزراوە. مردوو شاردنەوە لە سەردەمی ئاشکانیدا شێوازێکی نوێتری هێنایە ڕوو کە تەواوکەری شێوەکانی ترە و ئەویش بە شێوەی دوو هێڵی لەیەکدراو واتە بەشی سەرەوەی مردووەکە ڕوو لە کەنگاوەر و هەمەدان کراوە ئەم شێوەیەش یادگارە بۆ سەردەمی هاخەمەنشی و ناشتنیش لەسەر لا لە ناو گۆڕی چوارچینی بەردا یادگاری ڕۆژگاری پارتەکانە کە لە دەشتەکانی ئاسیای ناوەند پەیڕەو کراوە. بە. ناشتن لە شوێنی کراوەی تەواودا لە ناو تابوت و گۆزەی گڵێنەیدا کە ڕووەو باکوور و باشوور نراوە شێوەی خۆی وەرگرتووە. تابوتەکانیش بە زۆری ساکارن و مردووەکانیش بە ئارامی بە شێوەی خەولێکەوتوو لە ناویانا نووستوون. لەمەدا بەڵگە بە دەستەوە نییە کە بیری مەزدیەسنایی لە ڕۆژگاری پارتەکانا خزمەت کرابێ. بەڵام ئەو تەرزە مردوو شاردنەوەیە لە تابوتدا شێوەکەی لە بنەچەدا لە ئایینی یۆنانی بابلیدا هەبووە. لە دوادوای قۆناغەکەدا لە شوشتەر تابوتی گڵێنەی لە ڕۆژگاری پارتیدا بەدەست گەشتووە کە بە بۆیی ئاوی پیرۆزەیی مەیلە و سەوز بۆیە کراوە و هەمەجۆر کەلوپەلیش لە ڕۆخی تابوتەکەدا و لە گۆڕی مردوەکاندا دانراون. دۆزینەوەی ئەو تابوتانەش بۆ ساڵەکانی 1990 و 1988 ئەگەڕێنەوە کە لەلایەن سازمانی میراث فەرهەنگی وڵات بەدەست گەشتوون بە پێی ڕێنماییەکانی مەهدی ڕەهبەر. خۆشەویستان لە ئەڵقەی داهاتوودا درێژەی ئەم باسەتان پێشکەشەکەین تا ئەو کاتە ڕێز و سڵاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنامەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. جۆگرە بەڕێزەکان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. هەڵوێستی کورد لە کوردستانی باشوور بەرامبەر داگیرکارییەکانی ڕووس. داگیرکاری ڕووس لە کوردستانی باشوور لە ڕاستیدا هاتنناوە بوو بۆ ماوەیەکی کورتی سنووردار لە ڕووی شوێنەوە. لەبەر ئەوە ئاسەواری سیاسی بۆ کورد سنووردار بووە، لە هەمان کاتیشدا خراپیش بووە لە زۆرینەیدا. بەپێی بەڵگەنامەکانی بەریتانی سوپای ڕووسی لە کوردستاندا کاری کوشتن و تاڵانی و برسێتی زۆری هێنا و ناوچەی خانەقین تووشی هات. ئەم ئاسەوارە خراپە گەیشتە لوتکە کاتێک ڕووسەکان هەستان بە وێرانکردنی تەواوی شاری ڕەواندز و گوندەکانی دەوروبەری، لە شارەکەشدا غەیری خانووی ڕووسەکان کە ئەفسەرەکانیان کردبیانە بارەگا نەمایەوە. هاوکات لەگەڵ ئەمەشدا بارودۆخی ژیانی دانیشتوانی کورد لە کوردستانی باشوور کە کەوتبوونە ژێر دەسەڵاتی فەرمانڕەواتی تورک خراپتر بوو ئەو کاتەی هێرشی ڕووسەکان بۆ سەر ئەم هەرێمە ڕوویدا. بۆیە دانیشتوانەکە نەیانتوانی دژی ڕووسەکانی داگیرکەر هیچ جۆرە بەرەنگاریەک بکەن. بەپێی ئەو بەڵگەنامانەی کە هەن قەوارەی کورد کە دژایەتی و بەرەنگاری ڕووس وەستابوو لە ناوچەی خانەقین ئەگەڕێتەوە بۆ ئەوی کە ئەیانزانی هێزەکانی ڕووس کە بۆ خانەقین هاتوون هاوپەیمانی بەریتانین و بە ڕەزامەندی ئەوان هاتوون هەر وەکو لەوەوبەر ئاماژەم پێدا گەورە سەرۆکەکانی عەشایەری باجەلان و جاف و شەرەف بەیانی و هەمەوەند دەنگی ناڕەزایی خۆیان بەرز کردەوە لەو مامەڵە خراپەی هێزەکانی ڕووس بەرامبەریان ئەیان کرد کە ئەیانگەیاندنە بەریتانیەکان. وا دیارە هەڵوێستی کورد لە ناوچەی سلێمانی لە هاتناوەی ڕووسەکان لە بەرەی پێنجوێن جیاوازتر بوو لە هەندێک ڕووەوە لە هەڵوێستی عەشایەری کورد لە خانەقین و کفری و چواردەوری. فیداکارانی کورد لە کوڕانی عەشایەر لە ناوچەی سلێمانی یارمەتی هێزەکانی تورکیان دا لە بەرپەرچدانەوەی هێرشی ڕووسدا لە ناوچەی پێنجوێن لە هاوینی ساڵی 1917 دا، ئەمەش بە هۆکاری هەستی ئاینی و قەومی بوو، بەڵام لە کەرتی ڕەواندز عەشایەری کورد توانی دەست بەسەر کەلوپەلی زۆر و ئامێر و خۆراک و جلوبەرگدا بگرن کە هێزەکانی ڕووس بەجێیان هێشتبوو کە بەرەو دوا ببوونەوە لەو کەرتەدا لە تەمووزی 1916 بەر لەوەی هێزەکانی تورک بگاتە شوێنەکانیان. بە شێوەیەکی گشتی دیارە جیاوازیەکی گەورە لە نێوان هەڵسەنگاندنی بەریتانی بۆ هەڵوێستی کورد لە بەرامبەر ڕووسەکان هەیە جیاواز لەوەی کە نووسەرە ڕووسەکان وەکو لازاریف و حەسرەتیان و جەلیلی جەلیل و غەیری ئەوان لەبارەی هەڵوێستی کوردەوە پێشکەشیەکەن ئەوانە تەئکید لەوە ئەکەنەوە کە پەیوەندی لە نێوان ژمارەیەک لە پێشەوایانی کورد لە ناوچەی موسڵ و سلێمانی هەبووە وەکو سەید تەهای شەمدینی و شێخ مەحمودی بەرزنجی لەگەڵ جێگری کونسوڵی ڕووس لە ورمێ نیکیتین بەو هیوای ئامانجیان لەگەڵ تێکۆشانی ڕووسیا و کورددا یەک بخەن تاوەکو بەکاری هاوبەش و ئازادکردنی کوردستانی باشوور هەستن و لە تورکەکان پاکی بکەنەوە. بۆ ئەمە شێخ مەحمود داوای لە ڕوس کرد تفاقی جەنگی پێبدەن بۆی هێزەکانی هێرش بکەنە سەر دواوەی سوپای تورک و سوپای ڕوسیش دەست بەسەر کەلوپەل و تفاقی جەنگیاندا بگرێت. هەرچۆنێک بێ ئەم جیاوازیە لەو هەڵسەنگاندنانەدا کە هەیە پەیوەستە بە هەڵوێستی کورد بەرامبەر هێزەکانی ڕوس لە ناو کوردستانی باشووردا کە ماوەکەی کورت و سنوورداریش بووە هەروەکو باسمان کرد. ئەمەش نەبووە هۆی ئەوەی لەم بڵاوبوونەوەیاندا لە کوردستانی باشووردا ئەنجامی ڕامیاری ئاشکرای هەبێ بۆ کورد لە کوردستانی باشووردا. ئەو دوو هێزە داگیرکەرە هاوپەیمانەی وەکو بەریتانیا و ڕووسیا ئەمانە دوو هێزی ئەوروپی بوون کە کوردستانی باشوور و بەشەکانیان لە ساڵانی شەڕی جیهانی یەکەمدا داگیر کرد لە کات و شوێنی جیاوازدا بەڵام هەر ئەمانە نەبوون لە ناو دەوڵەتانی هاوپەیمانەکانە کە تەماعی ستراتیژیان لە کوردستانی باشووردا هەبێ بەڵکو دەوڵەتی تریش هەبووە. کە بەشیان هەبوو لەو تاڵانیەی مومتەلەکاتی دەوڵەتی عوسمانی دوای تەواوبوونی شەڕ لەوانە فەڕەنسا و ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا کە لەوەوبەر ئاماژەمان بە سروشتی تەماعیان لە ناوچەکەدا دا. ڕووسیاش تێکەڵ بە ڕێکەوتنیان و وتووێژیان لەگەڵ بەریتانیا و فەڕەنسا بوو بۆ دابەشکردنی بەشە زۆرەکانی مومتەلەکاتی دەوڵەتی عوسمانی لە وڵاتی شام و میسۆپۆتامیا و کوردستان هەروها لە ناو بەرزاییەکانی ئەنازۆڵ خۆشیدا. ئەمە بە ڕێکەوتنی نهێنی سایکس بیکۆی ساڵی 1916 ناسراوە و کۆتایی هات. ڕێکەوتنی سایکس بیکۆ یەکەمین ڕێکەوتنی نهێنیە لە نێوان هاوپەیمانەکاندا بۆ دابەشکردنی کوردستان. پەیمانی سایکس بیکۆ کە لە نێوان بەریتانیا و فەڕەنسا و ڕووسیادا لە ئایاری 1916 بەسترا، تاج لەسەر نانێک بوو بۆ زنجیرەیەک ڕێکەوتن کە لە نێوان ئەو دەوڵەتانەدا لە ماوەی ساڵی 1905 بۆ 1916 دروست بوو بە ئامانجی چارەسەرکردنی ئەو کێشانەی پەیوەست بوون بە ناوچەکانی نفوسیان بە ڕێگەی دیپلۆماسی بێ ئەوەی پەنا بەرنە بەرهێز کە هەر یەکێک لەو کێشانە شەڕێکی ناوچەی ئەخستەوە لە نێوان ژمارەیەک لەو دەوڵەتانە کە ناحەزی یەکتری بوون بەهۆیانەوە ئاشتی ئەوروپی ئەلەرزان و ئەبووە زیاتر پەنابردن بۆ گەمەی سیاسی نێودەوڵەتی بۆ خۆپڕچەکردنیان. ئامانجی بنەڕەتی لە بەستنی ئەم پەیمانە گەڕانەوەیەک بوو بۆ دابەشکردنی ناوچەکانی نفوسیان لە نێوان هاوپەیمانەکاندا، واتە لەسەر مومتەلەکاتی دەوڵەتی عوسمانی لە نێوان سێ لایەنە سەرەکیەکەی بەریتانیا و فەرەنسا و ڕووسیا. هەموو لایەک لەم لایەنە سەرەکیانە هەوڵی زۆری ئەدا شوێنێکی نوێ بۆ خۆی دابنێت بۆی بیکاتە ناوچەی نفوسی تازەی لە زەویەکانی دەوڵەتی عوسمانی ئەگەر لە بەرەی شەڕیشدا بێت. لەبەرئەوەی شەڕی جیهانی یەکەم تەمسیلی لوتکەی ململانێی لە نێوان دەوڵەتەکاندا کرد لە ئاڵۆزترین شێوەیدا کە هەتاوەکو ئەمڕۆ مێژوو ناسیوێتی، چونکە چارەنووسی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە هەموو شوێنەکانی تری دنیا هەستیارتر بوو بەهۆی ئەوەی پەیوەست بوو ڕاستەوخۆ بە ئامانجەکانی شەڕ لە نێوان هاوپەیمانەکان و میحوەر بەمانە ئەڵمانیا و دەوڵەتی عوسمانی. ئەمانە تێکۆشان بۆ ئەوەی لە شەڕەکەدا تەرازووی سەرکەوتن بەلای ئەواندا بشکێتەوە لە بەرەی شەڕدا. لەبەرئەوەی کوردستانی باشووریش ناوچەیەکی هەستیار کە ئەم شەڕەی تێدا ئەکرا، بۆیە لەو ناوچانە بوو کە ئەترافی ململانێ هەوڵیان ئەدا نەخشە دابنێن تاوەکو بەرژەوەندیان لەم ناوچەیەدا بڕوا، بۆیە پەیمانی سایکس بیکۆ بوو بە یەکێک لە نمونە دەرکەوتوەکانی ئەم نەخشەیە. ناوچەکانی نفوس و بەندە سەرەکیەکانی سایکس بیکۆ. ئەم پەیمانە لە ڕێگەی شێوە یاداشتەکانی دیپلۆماسیەوە بەسترا کە ئاڵوگۆڕ ئەکران لە نێوان بەریتانیای گەورە و فەرەنسا و ڕووسیادا. بەڵام ئەو ڕاپۆرتانەی کە بەشی بەریتانیا و فەرەنسای لە ئیمپراتۆریەتی عوسمانی دیاری کرد ئەوە بوو لەسەر ڕازیبوونیان لە لەندەن لە مایسی 1916 گۆڕیانەوە و دابەشیان کرد. بەڵام ئەوەی پەیوەستە بە بەشی ڕووسیا لە خاکی دەوڵەتی عوسمانی سنووردار کرابوو بەپێی ژمارەیەک پەیمان بەستنی سێقۆڵی لە نێوان فەرەنسا و ڕووسیا و بەریتانیادا کە پێش بەستنی پەیمانی سایکس بیکۆ کەوتبوو بە ساڵێک. لە ئازاری 1915 بەریتانیا و فەرەنسا ڕەزامەندیاندا ئەستەنبوڵ و ڕۆخەکانی بۆسفۆر و ڕۆخەکانی ئەوروپی دەریای مەڕمەڕە بدەن بە ڕووسیا بە مەرجێک مینای ئەستەنبوڵ ئازاد بێ لە بەردەم کەشتیەکانی هاوپەیمانەکاندا. بە پێی ڕێکەوتنی سازانۆڤ بالی لوک لە نیسانی 1916 ویلایەتی تەرابزۆن و ئەرزڕۆم و وان و بەتلیسیان دا بە ڕووسیا. بەڵام ڕێژەی بەشەکانی بەریتانیا و فەڕەنسا بەپێی یاداشتێک کە لەسەرەوە باسمان کرد بەم شێوەیە بوو. فەڕەنسا لوبنان و ڕۆخەکانی سووریا و ئەدەنە و کیلیکیا و ئۆرفە و ناوچەکانی عەنتاب و ماردین و دیاربەکر واتە ئامەدن. ناوچەی نفوسی فەڕەنسیش بە ناوچەی شین ناسرابوو دەسەڵاتی تەواوی بەسەریانەوە هەبوو. بەڵام بەریتانیا میسۆپۆتامیای باشوور ویلایەتی بەغدا و بەسرە لەگەڵ هەردوو مینای حەیفا و عەککا لەسەر دەریای سپی ناوەڕاست. ئەم ناوچەیەش بە ناوچەی سوور ناسرابوو کە بەریتانیا دەسەڵاتی بەسەریانەوە هەبوو. ئەو ناوچەی ئەکەوتە نێوان ناوچەی سوور و ناوچەی نفوسی بەریتانی ناوچەی شین، ناوچەی نفوسی فەڕەنسی بە دوو ناوچەی سانەوی دابەشکرا، یەکەمیان ناوچەی ئەلفە کە ناوچەکانی خۆرەڵاتی سووریا و مووسڵ ئەگرێتەوە، ئەمەش درا بە فەڕەنسا. ناوچەی دووەمیش کە ناوچەی بایە ئەکەوێتە خۆرەڵات و باشووری ناوچەی ئەلف. کە دراوسێی ناوچەی نفوسی بەریتانیە لە میسۆپۆتامیا و لە فەڵەستینەوە بۆ سنووری فارس درێژ بۆتەوە، ئەمەش درا بە بەریتانیا بە هەمان حەق کە درا بە فەڕەنسا لە ناوچەی ئەلف. بەڵام ئەوەی پەیوەست بوو بە بەندەکانی تری یاداشتی فەڕەنسی بەریتانی کە باسی پرسی دابەشکردنی تورکیای ئاسیاییەوە وەکو کوردستان و کوردستانی باشوور تێیدا باسی نەخشە و پرۆژەکانە بە دەرهێنانی سەرچاوەکانی ئابووری ئەم هەرێمە جگە لە نەوت بەو شێوەی خزمەتی بەرژەوەندی ئابووری و ستراتیژی کوردستانی باشوور بکە بەم شێوەیە. یەک. بەندی دووەم لە بڕگەی چوارەمی یاداشتەکە باسی گوێزانەوەی ڕادەیەکی سنووردار لە ئاوی دیجلە و فڕات دراوی ڕێژەیی لە نێوان دوو دەوڵەتدا یان زیاتر ڕەنگدانەوەیە بۆ گەورەی و گرنگی ئەم هەرێمە ستراتیژیە بۆ ئەو دوو دەوڵەتە یان بۆ بەریتانیا. لەبەرئەوەی ناوچە بچووکەکان و سنووردراوەکان لە ڕووی ڕووبەرەوە دابەش ناکرێ لە نێوان دەوڵەتاندا ئەگەر گرنگیەکی ستراتیژی تایبەتی نەبێ وەکو ڕێگای باریکی ناو شاخەکان و دەربەندەکان و دورگە و ڕێڕەوی ڕووبار و هاوشێوەیان. لێرەدا پرسیارێک لەو ڕووەوە خۆی ئەنوێنێ ئەویش کە بەریتانیا دەستی باڵای هەبووە لە نووسینەوەی مەرجەکانی و بەرژەوەندیەکانیدا بەسەر هەردوو هاوپەیمانەکانی وەکو فەرەنسا و ڕووسیادا وەکو لە ماوەی نووسینەوەی بەندەکانی یاداشتی بەریتانی و فەرەنسی دەرەکەوێ کە باسمان کرد، ئەی بۆچی بەریتانیای گەورە نەچووە ناو ویلایەتی موسڵ، کوردستانی باشوور بە تەواوی کە لە ناوچەی نفوسی ڕاستەوخۆی بوو وەکو ویلایەتی بەغدا و بەسرە؟ بۆ وەڵامی ئەم پرسیارە توانین بڵێین بەریتانیا لە توانایدا بوو ئەوە بکە ئەگەر بیویستایە، بەڵام خۆی نەیکرد لەبەرئەوەی ستراتیژیەتی لە میسۆپۆتامیادا هەر وەکو لەوەوبەر ئاماژەمان پێدا ئەیویست کوردستانی باشوور یان بەشێکی لە دەرەوەی ناوچەی دەسەڵاتی بێ بەوەش ویستویەتی ناوچەیەک بۆ نفوسی فەڕەنسی دابنێت و جیای بکاتەوە لە نێوان ناوچەی نفوسی لە میسۆپۆتامیا و بەشێک لە کوردستانی باشوور و ناوچەی نفوسی ڕوسی لە خۆر هەڵاتی ئەنازۆڵ. بەمانە بەریتانیا کاتێک پەیمانەکەی سایکس بیکۆی گرێدا بەو جۆرە بیری کردۆتەوە کە ئیمپراتۆریەتی فەڕەنسی وەکو دیوارێک بەکاربهێنێ لە نێوان ئیمپراتۆریەتی ڕوسی و بەریتانیدا. بەریتانیاش لەلایەکی ترەوە هەتاوکو ئەو کاتەش کە پەیمانەکەی سایکس بیکۆی گرێدا بوو بینیویەتی کە بەرژەوەندیە زیندووەکانی لە میسۆپۆتامیادا لە سەری کەنداوی فارسیەوە دەست پێکا بە تایبەتی لە شاری بەسرە و دەوروبەری لەوێشەوە بەرەو باشوور هەتاوکۆ گاتەوە بە شاری بەغدا لەوێشەوە بەرەو باکوور ئەمەش هەمان بیرە کە لۆرد کارزن بەر لە شەڕ تەئکیدی لەسەر کردۆتەوە بە چەند ساڵێک. بەڵام ئەوەی تێبینیەکرە بەرامبەر ناوچەی حاجز بەریتانیا هەموو کوردستانی باشووری نەکردۆتە ناوچەیەکی حاجز لە نێوان خۆی و ناوچەی نفوسی ڕووسیدا بەڵکو بەشێکی گرنگی لە کوردستانی باشوور کردووە کە کەوێتە باشووری ڕووباری زێی بچووک لەبەرەوەی چاڵی نەوتی گرنگ لە کەرکک هەیە ئەمەش وای کرد. درێژبوونەوەی هەبێ بۆ ناوچەی بای بەریتانی. بەڵام ئەوەی ماوە لە ناوچەکانی تر ئەکەونە باکووری زێی بچووک لە کوردستانی باشوور کە بەرەو باکوور ئەڕوا هەتاوەکو ئەگاتەوە بە سنووری باکووری ویلایەتی مووسڵ کە دەرنەکەوتووە نەوتی تێدا هەبێت بە پەیبەندەکانی سایکس بیکۆ کە بۆ ناوچەی ئەلف درێژبوونەوەی هەیە و سەر بە فەڕەنسایە بەو جۆرە ئەبێتە بەشێک لەو حاجزەی نێوان نفوسی ڕوسی و ڕۆژهەڵاتی ئەنازۆڵ و ناوچەی نفوسی بەریتانی لە میسۆپۆتامیادا کە پێکهاتووە لە ناوچەی سوور و ناوچەی با. بۆ بەریتانیا دەرکەوتووە کە ئەم بەشە لە ویلایەتی موسڵ درێژبوونەوەی ناوچەی ئەلفە و باشترە لەوەی کە ویلایەتی کوردستانی باشوور هەموو ناوچەیەکی حاجز بێ لە نێوان ئەو و ڕووسیادا لەبەرەوەی ئەگەری بوونی نەوت لەم بەشەی کوردستانی باشووردا کە درێژبوونەوەی ناوچەی ئەلفە ئەمەش ناگاتە ئەگەری ئەوەی بوونی نەوت لەو بەشەی کوردستانی باشووردا کە درێژبوونەوەیەک دروست دەکا بۆ ناوچەی نفوسی بەریتانی کە ناسراوە بە ناوچەی بای و چاڵە نەوتەکانی کەرکک ئەکەوێتە ئێرەوە. لە واقعدا بەڵگەنامە ڕەسمیەکانی بەریتانی کە بۆ ئەم قۆناغە گەڕێتەوە ئەو ڕاستیە سەلمێنێ و ئاماژە بەو گرنگیە جیاوازێژەدا کە ئەم بەشەی کوردستان هەیبووە و درێژبوونەوەیەکە بۆ ناوچەی بێ کە چاڵە نەوتەکانی کەرکک لێرەدان بۆ ئەنگلیس لەسەر ئەوە سوور بووە کە ناوچەی کەرککی تایبەت بەشێکە لە ناوچەی نفوسی میسۆپۆتامیا کە هەرچەندە جیاوازیشی لە هەندێک سەرەوە لە ناوچەی سوور هەیە لە ڕووی دەسەڵاتی بەریتانی بەسەریەوە. لە ئازاری 1970 ئەگەری ئەوە هەبووە هێزەکانی ڕوسی بچنە ناو کوردستانی باشوور لە کەرتی باکووریدا بۆیە سەرکردایەتی گشتی هێزەکانی بەریتانی لە میسۆپۆتامیادا داخوازی لە هەیئەی ئەرکانی ئیمپراتۆریەتی گشتی کرد لە کاتی هاتناوەی هێزەکانی ڕوسی بۆ کوردستانی باشوور هێڵی نێوانی مناسب لە نێوان نفوسی بەریتانی و ئەو ناوچانەی کە هێزەکانی ڕوسی ئەیگاتێ هەمان ئەو هێڵە بێ کە هەر سێ لایەن ڕەزامەندیان لەسەردا و بەمانە بەریتانیا و فەرەنسا و ڕوسیا لە سایکس بیکۆدا کە لە بەدرەوە دەست پێکە بە مەندەلی و قزل ڕیباتدا ئەڕوا دوایی بە هاوشانی بەرزاییەکانی حەمریندا ئەکشێ بۆ شورەیمیە لەوانەیە شەرگال بێ لەسەر ڕووباری دیجلە کە لە خۆڕەڵاتی ڕێڕەوی ڕووباری دیجلەیە لە کوردستانی باشوور. بەڵام دەستەی ئەرکانی ئیمپراتۆریەتی گشتی هێزەکانی بەریتانی کە لە عێراقدا کاریان ئەکرد دایانە دواوە. هۆکاری ئەمەش دیارە کە ئەو هێڵە چاڵە نەوتەکانی کەرکوکی تێدان، لەگەڵ ئەوەی کە ناوچەی سلێمانیش هەر وەکو ئارنۆڵد وڵسن گرنگی ستراتیژی جیاوازی بۆ دیاری کردووە بەریتانیا ناتوانێ بۆ ڕوسیا وازی لێبێنێ یان لە غەیری لە هەر بارودۆخێک و فشارێکدا بێ. لەوانەشە هۆکارێکی تریش هەبووبێ کە بەریتانیا هەڵنەستاوە ئەو بەشەی ناوچەی بای گرێ نەداوە کە چاڵە نەوتەکانی کەرکوکی تێدایە لەگەڵ ناوچەی سوور ویلایەتی بەغدا و بەسرە کە بەریتانیا مافی دەستبەسەراگرتنی باڵای هەبووە. ئەمەش ئەگەڕێتەوە بۆ مامەڵەی ئینگلیز لەگەڵ پرسی نەوتدا کە نهێنیەکی قێزەونە و نابێت ئاشکرا بکرێ هەروەکو لێکۆڵەر دەیڤید کۆرن ئەڵێ کە بە ئارەزوو ئەیانەویست باسی نەوت بشارنەوە لە کوردستانی باشووردا هەتاکو لە نووسراوە ڕەسمیەکانیشیاندا وەکو لەوە بەر ئاماژەمان پێدا بۆی شوبهە نەبەنە سەر تەماعیان لە نەوتی کوردستانی باشوور لەبەرەوەی زیاتر ئەبووە ململانێی نێوان دەوڵەتی لە نێوان بەریتانیا و هاوپەیمانەکانی لەسەر چاڵە نەوتەکانی هەرێم. بۆیە داخڵ نەکردنی ئەم بەشەی کوردستانی باشوور لەو ناوچانەی سووردا کە سەر بە نفوسی بەریتانیا بوو وەکو لایەنێکی خۆپاراستن بووە لای لایەنی بەریتانیا و هەوڵێکیش بووە بۆ دەرنەکەوتنی ناولێنانی و گەڕان بە دوای نەوتدا ئەمەش بووە داینەمۆی بنەڕەتی بۆ نەخشەکان و سیاسەتی بەریتانیا لە کوردستان و میسۆپۆتامیادا بەو شێوەی باسمان کرد. لێرەدا توانین بڵێین کە هەردوو هەرێمی میسۆپۆتامیا و کوردستانی باشوور پارویەکی چەور و گەورەیان پێکهێنا کە بەریتانیا بە جارێک بۆی قوت نەئەدرا ئەمەشی لای هاوپەیمانەکانی بۆ ئەوە بوو ترس دروست نەکەن بۆ ئەوی بەزم نەنێنەوە تاوەکو بتوانێت ورد ورد بیخوات و لە بەسرەوە دەست پێ بکات و لە مووسڵ کۆتایی بێت دوای ئەوەی بارودۆخی نێودەوڵەتی بۆی لەبار ئەبێت. دوای ئەوەی لە ئۆکتۆبەری 1917 ڕووسیای قەیسەری ڕما بە ڕووخاندنی ئەو ترسە گەورەیە لەسەر شانی بوو نەما کە بە شێوەیەکی کاتیش بوو. لە ڕاستیدا ئینگلیزەکان هەر خۆیان ئەوەیان زانیوە جێبەجێکردنی ئەو پرسانەی سایکس بیکۆ لە کۆتاییدا پەیوەندی بە سروشتی کۆتایی شەڕەکەوە هەیە. بەمانە بەریتانیا وا سەیری پەیمانی سایکس بیکۆی نەکردووە. کە دوا سیغەیە بۆ دابەشکردنی ناوچەکانی نفوس و دەسەڵات لە نێوانی و نێوان هاوپەیمانەکانی لە کوردستان و میسۆپۆتامیادا، بەڵکو وا سەیری کردووە چارەسەرێکی کاتییە بۆ جیاوازییەکانی لەگەڵ ڕووسیا و فەڕەنسادا هەتاکو ئەو کاتەی شەڕ تەواو ئەبێ، ئەو کاتە ئەتوانێ ئەوەی عوسمانیەکان بەجێی ئەهێڵێت لە میسۆپۆتامیا و کوردستانی باشووردا کە دەوڵەمەندە بە سەرچاوەکانی نەوت و کشتوکاڵ و ئاو جگە لە بابەتی تر وەکو شوێنی جوگرافی ئامانجی ستراتیژی بۆ جێبەجێ ئەبێ لە ناوچەکەدا بە تەواوی. خۆشەویستان ئەڵقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵقەی داهاتوو ڕێز و سڵاوی کارزان محەمەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. پێشینەیەکی مێژوویی لەسەر ملوانکە. ملوانکە خشڵێکی گچکەیە و لە ملەکرێ و بەسەر سنگدا شۆڕەبێتەوە. پێچێت ملوانکە خشڵێکی سانا بێت و دەنکەکانی ساف و ڕێکراو بن و کونتێکراو بن. نمونەی ئەمەش لە سەرەتای چاخی بەردینی نوێ لە قەڵا چەرمووی چەمچەماڵ دۆزرایەوە. هەرچۆنێک بێت ملوانکە بە پێی ژمارەی مورووەکانی کە لێی پێکهاتووە دابەشیەکەین بە دوو کۆمەڵەی سەرەکیەوە. ملوانکەی گەورە. ئەم جۆرەیان لە ژمارەیەکی زۆر لە دەنکی موروو پێکهاتووە کە جیاوازیان هەیە، لەوانەیە بگاتە 40 موروو یان 59 موروو یان سیانزە موروو کە یەکێک لەو ملوانکانە لە چینی یەکەمی تلسوان لە گۆڕێکدا لە چینی یەکەمدا دۆزراوەتەوە. ئەم ملوانکەیە لە 59 موروو پێکهاتووە کە لە یاقوتی سوور و پیرۆزەیی و شین دەنکەکانی دروستکراون، جگە لە جۆرێکی تر لە پیرۆزەیی ڕەنگ سەوز. جگە لەو موروانەش چوار ژمارە گوێچکە ماسیشیان تێدا بوو. هەرچۆنێک بێ جیاوازی زۆر لە شێوەی موروەکاندا هەبوون، زۆرینەیان خڕ بوون کە لە پیرۆزەیی دروست کرابوون و لوولەی بوون، لە ناویشیانا هەبوون هێڵیان تێدا کرابوو، لە دوو دانەی ئەچوون وەکوو بە یەکەوە جووت کرابن بەو شێوەی کە دێنە بەرچاو، بەڵام جۆری سێیەمیان شێوە بازنەیی بوون لە یاقووتی سوور دروست کرابوون، کونەکانیشیان شێوە تەشی بوون، لە ناوەڕاستیشیانا موروویەکی تر هەبوو شێوە لاکێشی پیرۆزەیی بوو، کونەکەی کەوتبووە لای درێژەکەی. بۆیە لەوانەیە مۆروی ملوانکە گەورەکان هەمویان شێوە بازنەی بووبن، لە نمونەی ئەوانەش ملوانکەیەک هەیە لە 40 مورو پێکهاتووە و زۆرینەیان لە یاقوتی سوور دروستکراون کە لە تلسوان لە چین یەکەمدا دۆزرابەوە لەگەڵ پەیکەرێکی بچووکی مەڕمەڕی سپی کە بۆ ئافرەتێکی ڕووت ئەگەڕایەوە. زۆرینەی ئەو موروانە بازنەی بوون لە یاقوتی سوور کە کونەکانیان شێوە تەشی بوون و موروە سەوزەکانیشیان پیرۆزەیی بازنەی بوون بەڵام کونەکانیان ڕێک بوون. نمونەی تریش لەسەر ملوانکە کە موروەکانیان بازنەی بوون ملوانکەیەکە لە چینی یەکەمی تلسوان دۆزراوەتەوە کە لە یاقوتی سوور دروستکراوە و ژمارەی دەنکە موروە سوورەکانیشی 21 دانە بوون ئەوانەش کە لە خەڵوز دروستکرابوون نۆ دانە بوون. ئەو موروانەش کە لە یاقوتی سووری شێوە بازنەی دروست کرابوون کونەکانیان شێوە تەشی بوون. لەگەڵ ئەمانەشدا ملوانکەیەکی گەورەی تر لە گۆڕێکدا لە چینی دووەم لە تلسوان دۆزرایەوە. موروەکانی ئەم ملوانکەیەش هەموویان پیرۆزەیی شێوە بازنەیی بوون کە لە ناوەڕاستیاندا مورویەکی لاکێشی هەبوو درێژیەکەی یەک سانتیم و دوو ملیم و پانیەکەی نۆ ملیم بوو. کونێکی بچووکی وردی تێدا کرابوو. موروەکەش لە بزینەی بوو بەڵام ئەوانی تر شێوە چوارگۆشە یان بازنەی بوون بچووکترینی ئەم کۆمەڵەیەش ملوانکەیەکە لە سیانزە موروی جیاجیا پێکهاتووە کە لە بەشی خوارەوەی چینی یەکەمی تلسوان دۆزراوەتەوە ئەم ملوانکەی کە لە سیانزە مورو دروستکرابوو لە بەردی جیاجیا بوون وەکو یاقوتی سوور و پیرۆزەیی و موروی دروستکراو لە پیرۆزەی سەوزی شێوە بازنەی بەڵام کونە تێکراوەکانیان جیاجیا بوون کە هەندێکیان شێوە تەشی یان ڕێک بوون ئەوانە زۆری نەبوون ئەوەی لەو ملوانکە جوانەدا تێبینیەکرێت دوو موروە یەکێکیان ئەستوریەکەی سێ ملیمە کە لە پیرۆزەی سەوز دروستکرابوو کونێکی درێژی ڕێکی لە یەکێک لە لاکانی موروەکەوە بۆ کرابوو. ملوانکە بچووکەکان. لە ڕاستیدا ملوانکێکی بچووک هەیە کە لە چینی یەکەمی تلسوان دۆزراوەتەوە و لە بەردی فەرد واتە هەویری شوشە دروستکرابوو پێکهاتبوو لە سێ موروی شین کە شێوە خڕی قەوارە بچووک بوون. ئەم ملوانکەیە لەگەڵ کۆمەڵێک موروی ئێسقان شێوە ملوانکێکی بچووک هۆنراونەتەوە بەڵام کونەکانیان ورد و ڕێکن. ئەستوریان چوار ملیم و کەمەریان پێنج ملیمە کۆمەڵی تریش شێوەی ئەم موروانە هەن کە لە یەک شوێندا دۆزراونەتەوە نمونەشیان لە گۆڕێک لە چینی دوو لە تلسوان دۆزراوەتەوە موروەکانی ئەم کۆمەڵێش لە یاقوتی سوور و پیرۆزەی کە ڕەنگیان شین و سەوزن لە بەردی گەچ دروست کراون. ئەم کۆمەڵەیە کە ملوانکەیەکە بەپێی ئەگەرەکان پێکهاتووە لە چەند شێوەیەک وەکو موروی سەوز کە مەیلەو زەرد ئەڕوانێت و لە شێوەدا ڕێک نین و شێوە سێگۆشەین و کونێکیان تێکراوە لە شێوەی تەشی کە لە قەوارەدا بچکۆلەن. ئەم کۆمەڵی پێکهاتووە لە موری و یاقوتی سوور کە ڕووەکانیان شێوە چوارگۆشە و قۆقزن و کونێکی ڕێکیش ئەیانبڕێت، جگە لەوانەش موروی تر دۆزراونەتەوە لە یاقوتی سووری شێوە بازنەیی یان شێوە خڕ کە کونە تێکراوەکانیان شێوە تەشین، بەڵام ئەو موروانەی پیرۆزەین ئەمانەش چەند جۆرێکن کە هەیانە ڕووەکانیان چوارگۆشەن و کونی ڕێکیان تێکراوە، هەیشە لولەین کە کونەکانیان وردن و هەندێکی تریشیان خڕن کە کونەکانیان سێگۆشەن و بازنەیی نین. بەرمور و بازنەی مەچەک. ئەمانە جۆرەکن لە خشڵ بەکارەهێنرێن بۆ لەملکردن لەوانەشە بەرمورەکان بۆ نزاکردن بن و خاوەنەکانیان بپارێزێ لە ڕوحە پیسەکان و شەیتانەکان پێچێت بەرمورەکان شێوەکانیان و جۆرەکانیان زۆر بن بۆ نمونەی ئەوانە بەرمورێکی شێوە هێلکەی هەردوو ڕوەکەی تەختە و لەسەرەوە کونێکی تێکراوە درێژەکەی دوو سانتیم و شەش ملیم و پانیەکەی یەک سانتیم و هەشت ملیمە و ئەستوریەکەی پێنج ملیمە لە شوێنەواری مەغزەلیە دۆزراوەتەوە. بەرمورێکی تری بەردینیش کە بەشی سەرەوەی هێڵکاری بۆکراوە کونێکی بازنەی هەیە لە چینی دوانزەی تل مەغزەلیت دۆزراوەتەوە کە درێژەکەی دو سانتیم و پانیەکەی یەک سانتیم و چوار ملیم و بەرزیەکەی یەک سانتیمە. دەرکەوتنی بەرموریش ئەگەڕێتەوە بۆ کۆتایی چاخی بەردینی نوێ کە لە بەردە ئەستێی شووشەیی دروستکراوە بە ناوی بەردی ئۆپسیدی لە قوڵی 6 مەتر و 30 سانتیم لە یارم تەپە دۆزراوەتەوە درێژی ئەم بەرمورە 5 سانتیم و 4 ملیم و پانیەکەی 4 سانتیم و 7 ملیمە. بەرمورێکی تریش هەیە شێوە گوڵیە و لە بەردێکی چاکراو لەسەر شێوەی تەشی ناتەواو دروستکراوە و کونێکیش کراوەتە یەکێک لە لاکانی سەرەوەی کە بەکار هێنراوە بۆ هەڵواسین واتە لە ملکردن درێژەکەی سێ سانتیم و هەشت ملیم و کەمەرەکەی یەک سانتیم و چوار ملیم و لە یارم تەپە دۆزراوەتەوە. لە کۆتایی چاخی بەردینی نوێدا و سەرەتای چاخی بەردینی مەعدەنیش وا دیارە بەرموورەکان گۆڕاون و بوونەتە ئەڵقە و بە شێوەیەکی تر هەندێک لەو بەرموورانە وەکو ئەڵقە بەکارهێنراون جگە لەوەش بۆ کاری تایبەتیش لەوانەیە بەکاریان هێنابن ئەمەش لە کاتی هەڵواسیندا لە ملدا بووە بۆ دەرکردنی ڕوحە پیسەکان ئەم جۆرەش لە یارم تەپە لە قوڵی سێ مەتر و 20 سانتیم دۆزراوەتەوە و کونێکی گەورەش بڕیویەتی بۆ هەڵواسین یان لە مل کردن. جۆگرە بەڕێزەکان ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا. تا ئەڵلقەی داهاتوو ڕێز و سڵاوی فەرمان عومەر جێبەجێکار پێشڕۆمە پێشکەشکار پەسەند بفەرموون. بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمان بێت. نفوسی عوسمانی لە کوردستان و لەو بەشەی باشووریش. گەورەبوونی دەسەڵاتی سەفەویەکان بەرەو خۆراوای ئێران لە ڕۆژانی پاشا ئیسماعیل و داگیرکردنی میرنشینە کوردیەکان و عەشیرەتەکانی تورکمان لە شاخەکانی تۆرۆسی بچووک و دەست بەسەراگرتنی کەمایەتیە مەسیحیەکان لە ئەرمینیا لە سەرەتای سەدەی شانزەهەمدا پاڵی نا بە عوسمانیەکانەوە کە بەرەو خۆرهەڵات بڕۆن بۆ ئەوەی ناوچە کوردیەکان داگیرکەن. تێکشکاندنی سەفەویەکان لە شەڕی چاڵدێران لە بەردەم عوسمانیەکاندا ساڵی 1512 زاینی خاڵێکی وەرچەرخانی گەورەی لەو بارودۆخە سیاسیەدا دروست کرد بۆ میرنشینە کوردیەکان لە خۆرهەڵاتی ئەنازۆڵ کە بەو هۆیەوە سەرۆک کوردەکان و میرەکانیان بوونە لایەنگری سوڵتانی عوسمانی کە سوننی مەزەب بوو. حاکمەکانی موسڵ و جزیرە و هەولێر لە پێشەوەی ئەو سەرۆکانە بوون. ئەو ناوچانەش کە کەوێتە باکوری زاگرۆس و دیاربەکر و موسڵ بوونە بەشێک سەر بە دەوڵەتی عوسمانی. بەپێی پەیمانبەستنێک لە نێوان ئەو دوو دەوڵەتەی سەفەوی و عوسمانی ساڵی 1613 ویلایەتی شارەزوور کە لە ژێر دەسەڵاتی هەڵۆخانی ئەردەڵانی بوو بوو بە بەشێک لە دەوڵەتی عوسمانی. پەیمانی ناسراو بە زەهاو ساڵی 1639 لە نێوان هەردوو دەوڵەتی عوسمانی و سەفەویدا یەکەم پەیمانێک بوو بۆ دابشکردنی کوردستان کە بەو پێی میرنشینی موسڵ و شارەزوور و جەزیرە و عەممادیە و بابان و سۆرانی کوردی لە ژێر دەسەڵاتی عوسمانیدا بوون بە شێوەیەک لە شێوەکان. بەپێی ئەو پەیماننامە 75% کوردستان لە ژێر دەسەڵاتی عوسمانیدا بوو، بەشەکەی تریشی بووە بەشێک لە ئیمپراتۆریەتی سەفەوی. ئەم دابەشکردنە مایەوە لەگەڵ بوونی هەندێک گۆڕانی کەمدا هەتاکو هەڵگیرساندنی شەڕی جیهانی یەکەم. کوردستانی باشووریش بەر لە شەڕ ویلایەتێکی کوردی بوو سەر بە دەوڵەتی عوسمانی کە زۆرینەی بەشەکانی ئەو ویلایەتەی پێکهێنابوو کە بە ناوی موسڵ ئەناسرا. ئەم ویلایەتەش بەر لە شەڕ یەکەم لە سێ سنجاق پێکهاتبوو کە سنجاقی کەرکوک و سنجاقی سلێمانی و سنجاقی موسڵ بوون هەروەکو باسمان کرد بەڵام ناوچەکانی تر کە کورد تێیدا دانیشتبوون لە کوردستانی باشوور ببوونە بەشێک لە ویلایەتی بەغدا کە پێکهاتبوو لە خانەقین و مەندەلی و بەدرە. بچووکبوونەوەی دەوڵەتی عوسمانی لە سەرەتای هاتنناوەی ئەوروپی لە دەوڵەتی عوسمانی. لە کۆتایی سەدەی حەڤدە هۆکارەکانی لاوازبوون و پارچەبوون دەستی کرد بە خواردنی لاشەی دەوڵەتی عوسمانی. هەموو هەوڵەکانیش ئەم دەوڵەتە ئەنجامیدا لە سەدەی 19 و سەرەتای سەدەی 20 بۆ دانانی سنوورێک بۆ بزوتنەوەی سەربەخۆیی لە ناوچە پەراوێزەکانی ئەم دەوڵەتەدا کە دەستی پێکردبوو بەم دواییە. بەڵام سەری نەگرت لەبەرئەوەی ئەم ئیمپراتۆریەتە هاوشێوەی ئەوانی تر بوو لە ڕووخاندنا کە توانای مانەوەی نەمابوو یەک بگرێتەوە ئەمەش بەخت خراپی بوو بۆ تورکەکان کە وڵاتەکەیان بەرەو ئاوابوون ئەچوو لە کاتێکدا ئەستێرەی هێزەکانی ئەوروپی بەرەو بەرزبوونەوە هەڵەکشا. پرسی دابەشکردنی مومتەلەکاتی ئەم ئیمپراتۆریەتە کە شوێنێکی ستراتیژی هەبوو لە سیاسەتی دەرەوەی ئەم دەوڵەتە گەورانەدا ڕەنگی داوەتەوە کە لە سەدەی نۆزدەوە بە پرسی خۆرهەڵات ناسراوە. لە کاتی هەڵگیرساندنی شەڕی جیهانی یەکەمدا ئیمپراتۆریەتی عوسمانی بە شێوەیەک لاواز بوو کە گومانی تێدا نەبوو ئەڕوخێ و لەژێر دەستی دەوڵەتانی ئەوروپیدا پارچە پارچە بێت لەگەڵ ئەوەشدا کە ململانێی دەوڵەتانی ئیمپریالی ئەوروپی لە سەدەی نۆزدەدا لە ناو خۆیاندا ململانێکی تەواو بەهێز بوو. کە هەموو بەشەکانی دنیای داپۆشی بوو. بەڵام ئەم ململانێ لە نێوانیانە لە خۆرهەڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا لەوەش توندتر بوو بە تایبەتی ئەو ناوچانەی کە نزیک بوو لە وڵاتانی ئیمپریالیەوە چونکە ئەو ناوچانە سەر بە دەوڵەتی عوسمانی بوون و سیفاتی ئابووری و ستراتیژی گەورەیان هەبوو. تابلۆی زێڕینی ئاریارەمنەی شاهەنشای هاخامنشی. تاکو ئێستا کۆنترین نووسراوی مێخی پارسی کۆن کە دۆزراوەتەوە تابلۆی زێڕینی ئاریارەمنەیە سنووری 640 بۆ 590 پێش زین کە باپیرە گەورەی داریۆشی گەورەیە ئەمەش بەپێی بەڵگەنامەیەک لە ساڵی 1299 هەتاوی بەرامبەر 1920 زینی لە هەمەدان بەدەست گەشتووە و پەیوەستە بە مۆزەخانەی بەرلین. تابلۆکە یانزە دێڕ نووسینی مێخی پارسی لەسەر ڕووەکەی هەڵکۆڵراوە. هەرچەندە دێڕی یانزەهەمی نەماوە بەڵام ئەوە زانراوە کە ئەو بڕگەیە چی لەسەر نووسراوە. هەر لە هەمان ساڵدا تابلۆیەکی زێڕینی تریشیان دۆزیوەتەوە کە خاوەنی 14 دێڕە لە هەمان شێوە نووسین بە ناوی ئارشام کوڕ و جێنشینی ئاریارەمنە لە هەمەدان بەدەست گەشتووە وەکو ئەوترێت لە کۆمەڵەی کۆنەکانی ئاغای مارسل ویدالدا هەیە. هەندێک لە توێژەران و شوێنەوارناسان باوەڕیان وایە ئەم تابلۆیە و تابلۆی زێڕینی ئارشام و هەندێک بەڵگەنامەی تری پاشاکانی پێشووی بەر لە کۆرش دوای داگیرکردنی هەمەدان لەلایەن فارسەوە کەوتونەتە دەستیان کە لە خەزانەی کۆشکی سەڵتەنەتی پارێزگاریان لێکراوە. بەشێک لە زاناکان لەبارەی ڕەسەنایەتی ئەو دوو تابلۆیە و دووبارەکردنەوەی بۆ ئەوە چن هاوڕۆژگاری ئەردەشێری دووەمی هاخامەنشی ساڵی 407 بۆ 359 پێش زین بێت کە ئەو پاشایە فەرمانی دابێت ئەو دوو تابلۆی بە ناوی پاشاکانی پێشوو دروست بکرێن لەبەرەوەی کۆرشی گەورە ئارشامی لە دەسەڵات لابردو چونکە برای بچووکی ئەو ئاردەشێری دووەم ناوی کۆرش بوو و دژی برای خۆی خواستویە هەڵبێت ئەویشی هەم دیسان لە پایی دەسەڵات لاداوە بۆیە ئەڵێن ئاردەشێر بۆ پشگیری و جێگیرکردنی حەقی شاهانایان ئارشام و ئاریارمنەی کە لە باپیرانی ئەو بوون چەند تابلۆیەکی بۆ دروست کردوون بەڵام بە بەڵگەی تری ژێرەوە پێ ئەچێت ئەو بۆچوونانە بێ بنەما بزانرێت. یەک. ئەم دوو تابلۆیە تەنیا بە زمانی پارسی کۆن هەڵکۆڵراون لە شێوەیەکدا تابلۆی زێڕین و زیوین کە بە ناوی داریۆشی گەورەن بۆ زمانەکانی عیلامی و بابلی گۆڕیویانن لەبەرەوەی لە ڕۆژگاری ئەودا دەسەڵاتی پاشاکانی پارس هەموو ئەو خاکانەی گرتوتەوە. ئەبێ ئەوەش بزانین کام نەریتە درێژەی کێشاوە و تابلۆکانی پارێزگارەکانیش واتە شەهریارانیش بەر لە داریۆش هەر هەبووە بەڵام ئەو تەرجومانیان بۆ نەکراوە. دوو. ئەم دوو تابلۆیە بە باشی خاکی پارس و مرۆڤەکان و ئەسپەکانیان تەعریف کردووە لە غەیری داریۆشی گەورە کە لە نەوەی ئارشام و کوڕەزای ئاریارەم نەبوو بڕگەکانیشی لە نووسراوەکانی باپیرەی خۆیدا دیارن کە خۆی گواستوینێتەوە هیچ یەکێکیش لەو سوڵتانانەی دوای خۆی بەو جۆرە باسیان نەکراوە لەبەرئەوەی خاکی پارس لەگەڵ هەموو باشەکانیدا بەشێکی کەم لەوانە زەوی زۆر و فراوانیان بووە کە دوایی بوونە بەشی پاشاکانی هاخامەنشی و چەرخاون هەر بەشێکیش لەوانە ئیمپراتۆریەتی گەورە و شکۆدار و جوانخاسی تایبەت بۆ خۆی بووە. سێ. لە هەردوو تابلۆکەدا بەو جۆرە وشەی ئورمزدا لە شێوەی ئیزافەدا نووسراوە کە لەمەدا تەنیا هێماکەی ناسراوە. هەر بەو جۆرەش لە سەرتاسەری نووسراوە گەورەکەی داریۆشی گەورەدا لە بێستون هەمان شێوەزار بەکارهێنراوە. لە خاڵێکدا لە زۆرینەی نووسراوەکانی دواتریش و بەتایبەتی لە نووسراوەکەی ئاردەشێری دووەمدا هەر ویستویە و وشەی ئورمزدا لە حاڵەتی ئیزافەدا بنووسێت. هەر بەوەش لە شوێنی وشەکەی چەسپاندووە، ئەمەش لە خۆیدا بەڵگەی کۆنی ئەم دوو تابلۆیە دەرخات. چوار. لە هیچ کام لە تابلۆی ئارێرەمنە و لە تابلۆی ئارشام و نە لە نووسراوەکەی بێستوندا ئەو چوار هێمایە بە دەرکەوتوویی، پاشا، ئورمزدا، کیشوەر، خاک، بەکار نەهێنراون. بەڵام لە شێوەیەکدا لە نووسراوەکەی پاشاکانی دواتری هاخامەنشی بە تایبەتی ئاردەشێری دووەم چەند جارێک ئەو چوار هێمایە لە نووسراوەکانیدا بەکارهاتوون. گۆڕینی نووسراوی سەر تابلۆکە. ئاریارەمرا پاشای گەورە پاشای پاشاکان پاشا لە پارس کوڕی چیشپیش پادشا نەوەی هاخامەنش ئاریارەمنا پاشاوتی ئەم کیشوەرەی پارس کە من خاوەنیم. خاوەنی ئەسپی خۆی و مرۆڤی خۆی بووە. خوای گەورە ئاهورامەزدا ئەوانەی بە من بەخشی. بە خواستی ئاهورامەزدا من پاشای ئەم کیشوەرەم. ئارێرەمنە پاشا وتی، ئاهورامەزدا فەرمانی دۆستایەتی ئاسانی بە من دا. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵلقەی داهاتوو ڕێز و سڵاوی پێشڕەمە پێشکەشکار کارزان محەممەد جێبەجێکار قبوڵ بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنامەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. جوگرە بەڕێز و خۆشەویستەکان خۆشحاڵین دێنەوە خزمەتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەموو. ئەم وڵاتە لە هیچی کەم نییە، هاتنە پێشەوە و خۆڕاگری و ئاسانکاری لەگەڵ دەوڵەمەندانی وڵاتدا نەبێ تا کانگاکانی وڵاتی خۆیان بەرهەم بێنن، کەم کردنەوەی ئەو باجانەش کایانخاتە سەر سۆراخکەران و دابینکەرانی کانگاکانی مەعدەنی. با نمونەیەک بۆ ئەوە بهێنینەوە. حەمامی عەلیل یا حەرەم عەلی لە نزیکی مووسڵ، ئەو حەمامە کە پزیشکانی بەهرەمەندی بێگانە و خۆیی و گەڕیدە و شوێنەوارناسان لەسەر ئەوە کۆکن وێنەی لە جیهاندا نییە و لە حەمامەکانی مارینبادی نەمسا کە میران و قەیسەرەکان و وەزیران و پیاوماقوڵان و دەوڵەمەندانی هەموو نەتەوە و میللەتێک لە هەموو دۆڵ و لایەکەوە ڕووی تێکەن بۆ خۆتێداشتن و پشووی هاوین تێدا بەسەربردن زۆر باڵاترە. بۆیە ئەگەر حکومەت ڕێوشوێنی پێویستی بۆ بایەخپێدان و ڕێکخستنی بەو شێوەیە کە لە ئەوروپا هەیە دانا، زێڕی بریسکەدار بەسەر خەزێنەدا ئەڕژێنێ و گەلیش کەڵکێکی بێ ئەندازەی لێ وەرەگرێ. لەوانەش ئەم ئاوەیە کە چاکترین جۆرە و ئەوانەی وا نەخۆشی و شێواوی پێستیان هەیە پێی چاکەبنەوە. جا چەندەها نموونەی ئەم حەمامانە لە سلێمانی و دەوروبەری و جێی دیدا هەن گوێیان پێنادرێ، بەجێ هێڵراون و چۆڵ کراون داوا ئەکەن فریایان بکەون تا لەناو نەچن. سنوور و دابەشکردنە ئیداریەکانی سلێمانی لە کوردستانی عوسمانیدایە، لیوایەکی سەر بە ویلایەتی بەناوبانگی موسڵە. ترێنجراوەتە نێوان وڵاتی ئێران لە ڕۆژهەڵاتەوە و سنجەقی شارەزوور لە ڕۆژاوا و 73 میل لە ڕۆژهەڵاتی کەرکووکەوە دوورە و لە ڕووی بەڕێوەبردنەوە کراوە بە پێنج قەزا و یانزە ناحیە و 353 گوند بەم شێوەیە. قەزای سلێمانی ناوەندی قەزا ناحیەی سەرچناری ڕۆژهەڵات سەرچناری ڕۆژاوا 104 گوند. قەزای بازیان ناحیەی قەرەداغ 54 گوند. قەزای مەرگە یا مەعمورەی حەمید ناحیەی سەنگاو قەڵاسێوکە پشدەر سورداش 95 گوند. قەزای شارباژێڕ ناحیەی ماوەت 40 گوند. قەزای گوڵ عەنبەر ناحیەی قزڵجە سرۆچک 60 گوند. وەک ئەبینی بە درێژی دێینە سەر باسی هەریەکە لەم قەزایانە. ژمارەی دانیشتوانی لیوای سلێمانی خۆ لە 51600 کەس دەدا، بەسەر هەر پێنج قەزا و 353 گوندەکەدا دابەش بوون. دانیشتوانی سلێمانی بە ناحیە و گوندەکانەوە 26000 کەس و قەزای بازیان بە ناحیە و گوندەکانەوە 5400 و گوڵ عەنبەر 700 و شارباژێڕ 6600 و مەرگە 6600 و کۆیان 51600 کەسە، بەڵام لە ڕووی خەڵک و دین و نەتەوەوە ئەم ژمارەی 51600 کەم و زۆر بەم شێوەیە دابەش کراوە، 48600 موسوڵمان، 900 مەسیحی و 2100 جولەکە. هەرچی ڕەوشتی دانیشتوانیشێتی جوانە و بەوە ناسراون کە بە سۆز و خۆشخوڵقن، مرۆڤ خۆشی لە گفت و گۆ لە تەکداکردن و شەونشینیان ئەبینێ، زۆربەیان تێکەڵن لە کوردانی بنەچە و ئارەزوو جیاواز و عەرەب لەوێ کەمن، ئەوانەیش بۆ بازرگانی و خۆ دەوڵەمەندکردن هاتوون. ناوەندی ئەم قەزایە چوار ناحیە و 104 گوند و شارۆچکەی سلێمانی کە ناوەندی متەسەڕیفە و ئەنجومەنێکی بەڕێوەبردنی وەک ویلایەتەکانی دی هەیە ئەگرێتەوە. شارۆچکەکە موفتیەک و قازیەک و باجگرێک و ژمێریارێک و بەڕێوبەرێکی تەلەگراف و پۆستە و یەکێکی دی بۆ قەرزی گشتی و پاوانکردنی توتن و کارمەندگەلێکی پلە جیاجیای بۆ باج و پزیشکێکی کەرەنتێنەی هەن. دوو دادگای تێهەڵچوونەوەی تێدایە و هەردووکیان لە سلێمانین، یەکەمیان مەدەنی و دووەمیان هی تاوانە. جێگرێکی داواکاری گشتی و قسەلێدەرهێن موستەنتیقێک یاریدەی سەرۆکەکانیان ئەدەن. فەرمانگەی شارەوانی کاروباری شار هەڵەسوڕێنێ. ئەندامەکانی وەک چۆن ویلایەت و لیواکانی دیکەش ئەیکەن لە خەڵکی هەڵبژێردراو پێکدێن. سەربازگەی سلێمانی لەمانە پێکدێ، تابوور یەکەم و دووەمی ئاڵا لیوای 46 و جەندرمەی ئەوێ کە بریتییە لە دوو بلۆک واتە سریە، بلۆکێکی پیادە و بلۆکێکی سوارە، لە شانزە ئەفسەر و 50 سوارە و 80 پیادە پێکدێ. ژمارەی دانیشتوانی ئەم شارە 26 هەزار کەسە. 24825 یان موسڵمانی کوردن، 175 یان مەسیحی کلدانی و هەزاریان جولەکەیە. بایەخی بازرگانی و ئاوەدانی. سلێمانی ناوەندێکی گرنگی بازرگانیە. کوردستانی عوسمانی شارۆچکێکی تێدا نییە لە ڕووی زۆری بەروبووم و فراوانی بازرگانی و هاوشێوەی بێ. بایەخی ناوەندەکە لەوەدایە کە تاکە جێیە کە کاروانی بازرگانی ڕووی تێکەن. ئەو کاروانانە کە لە عێراقەوە دێن و ئەچنە تاران و کوردستان زێدەڕۆیی ناکەم ئەگەر بڵێم وەک گەنجینەیەکی بازرگانی نێوان تورکیا و ئێران وایە لە بەرهەمە دەوڵەمەندەکانی کە نێردرێنە دەرەوە کەتیرە لە ئێرانیشەوە بۆی دێت جگە لەو بازرگانیە بەربڵاوەی توتن کە پێی دەوڵەمەند بووە. شارەکە کەم و زۆر 5000 خانوو و زیاتر لە 500 دوکان و حەوت حەمام و چەندین دەباخخانە و زیاتر لە 20 قوتابخانەی سەرەتایی و دوو قوتابخانەی ئەعدادی تێدایە یەکیان موڵکی و ئەوی دی عەسکەریە. حکوومەت لە ڕووی پەرۆشیەوە بۆ بە شارستانیکردنی خەڵکەکەی کە هێشتا زۆربەی لە قۆناغی نەزانیدایە لەم سەردەمەی دواییدا دایمەزراندن مەسیحی و جولەکەکانی قوتابخانەیان نییە. هەرچی بینا و تەلاری گشتیشە ئەوە 40 مزگەوت و کڵێسێکی بچووکی کلدانی و. کەنیشتەیەکی گچکەی جولەکە و سەرایەکی گەورەی قایم و بە بەرد یا بەردی ڕەقی هاوشێوەی وڵاتانی زۆر سارد دروستکراوی تێدایە، سەربازخانەیەکیش هەیە سەربازان و ئەفسەرانی حکوومەتی تێدا جێگیرە. زمان و سەنعات و کەش و هەوا و وەسفی. زمانی تێدا بەکارهێنراوی کوردیە. ئەگەرچی زمانی خەڵکەکەیەتی ئەوان عەرەبیش ئەزانن و زۆریان لێی شارەزان تەنانەت چەندین زانای ناودار و نووسەر و شاعیر و زمانەوان و زانایان تێدا هەڵکەوتووە کۆمەڵێکیان لە خزمەتکردنی دەوڵەتدا بە پایەی بەرز گەیشتون و هێندێکی دیکەیان بەهرەی نووسین و ڕەوانبێژی و زمان پاراوی و قسەکردن بە چەند زمانێکی بیانی وەک فەڕەنسی و فارسی و تورکیان بەدەستهێناوە. تورکی فەرمانبەرانی حکومەت و خاوەن دیوانخانەکان پێی ئەدوێن بەڵام عەرەبی پاش زمانی تورکی لە هەر زمانێکی دی زیاتر باو و بڵاوە هەرچی سەنعاتەکانیەتی ئایەخ و کاڵ و کرچن پێناچێ باسیان بکرێ لەگەڵ ئەوەشدا هێندێکی تاڕادەیەک سەرکەوتوو بوون لە سلێمانی بە تایبەت خوری ڕستن و دەباخچێتی و زێڕێنگەری و چەخماخسازی کە لەم سنجەقە و شارەزوور و کەرکووک برەویان هەیە. کەش و هەواکەشی لەگەڵ تەندروستیدا هەڵەکەوێ. هەوا لە وەرزی زستاندا زۆر ساردە، لە هاوینیشدا مامناوەندی و خۆشە. بەفر بارین لە وەرزی زستاندا زۆرە، بە ڕادەیەک کە زۆربەی چیاکانی ئەو کاتە لە خۆشیدا بەرگی سپیە پۆشن و بەوە ناسراون ئاویان سازگار و کەش و هەوایان فێنکە و خاکیان بەپیتە. هەموو خانوویەکی شار وەک خانووی زۆربەی گوندەکان بە قوڕ دروستکراوە و جێوڕێیەکەی باش و لەبارە و ئاوی ڕەوانی پێدا ڕووە. لەبەرئەوە تەنیشتی هەر خانوویەک باخچەیەکی بچکۆلانەیە، داری بەردار و حەوزێکی لە ناوەڕاستدایە، هەموو شەوێک ئاوەکەی ئەگۆڕدرێ. ئەو ئاوەیش کە لە سلێمانی زۆرە بە ڕێیەکی سەیر و سەرنجڕاکێشی تەکنیکی دەستکرد دێ. تایبەتە بەو وڵاتە و ناوچەکانی هەولێر و کەرکوک. ئەم ڕێیەش بەستە بەوەوە کە چەند بیرێک لێ ئەدرێ. لە بنەوە بە یەکتریەوە ئەبەسترێن، هەر یەکەیان ئەڕژێتە ناو ئەوی دی و بڕێکی زۆر لەوێ کۆ ئەبێتەوە، هێندەی ئاوی چەمێک ئەبێ، ئەوان بە کارێز ناوی ئەبەن. سەرجەمی خەڵکی ئەو وڵاتە سەوداسەری کشتوکاڵ و جووتیاری و بەخێوکردنی مەڕوماڵاتن، ڕەز و باخەکانیان نیشانەی هیممەت و چالاکی نواندن و هاتنە دەستیانە، بەڵام کشتوکاڵ لە لای ئەوان هێشتا بە ڕێیەکی کۆن ئەکرێ، هیچ زانستێکی تێدا نییە. ئەو ئامێرانەش کە بەکاریان ئەهێنن بۆ کێڵانی زەویەکانیان ئایەخترین ئامێرن، چونکە هێشتاش بە نەریتی کۆن بەکارئەهێنرێن. ئەگەر ئامێر و ئامرازی نوێی کشتوکاڵیان لە دەست دابوایە، زانست و شارەزاییان لە ڕێوشوێنی پەیڕەوکراوی وڵاتانی شارستانیدا هەبوایە، وڵاتەکەیان ئەبووە دەوڵەمەندترین شوێنی دەوڵەتی عوسمانی. سەرباری هەموو ئەمانە، زۆری دانەوێڵە مایەی خۆ پێوە هەڵکێشان و بگرە شانازی پێوەکردنیشە. گەنم و جۆ و برنج لە بەرهەمە بەناوبانگەکانی ناوچە دەشتاییەکانیەتی، توتنکردنیش زۆر پێشکەوتوو لەلایان و زۆری لێ ئەنێرنە دەرەوە. بە 20 هەزار لیرە مەزەندە ئەکرێ. نیوەی لە ڕێی کەرکوک و هەولێرەوە ئەنێردرێ بۆ بەغدا. بەروبوومی ناوچە شاخاوییەکانیشی بریتین لە ترێ و لیمۆ و هەنار و هەنجیر و فستق. شارەزایان بڕی بۆ دەرەوە نێردراوی ئەم بەرهەمانەی دوایی بە 2000 لیرە مەزەندە ئەکەن کە بڕێکی زۆرە. ئەمە جگە لەوەی وا لە ناو شارۆچکەکە خۆیدا بەکارهێنرێ. گوێزیش یەکێکی لە بەرهەمەکانی ئەم جۆرە ڕووەکە بەوە ناسراوە کە تۆکڵەکەی تەنکە تەنانەت مناڵیش ئەتوانێت گوێز بەدەست بشکێنێ بەبێ ئەوەی پێویستی بە بەرد بێ بۆ شکاندن. ئەو هەنگوینە کە لە دنیادا نمونەی نییە یەکێکە لە بەرهەمەکانی بۆ دەرەوە نێردراوی پورە بۆ مێشەنگ دروستەکەن خەڵک لە وەرزی زستاندا خەریکە بێ بە ڕێیەکی تەکنیکی و شێوەیەکی سەیری پەیڕەوکراوی لای خۆیان کۆیەکاتەوە. خۆشەویستان لە ئەڵقەی داهاتوودا درێژەی ئەم باسەتان پێشکەش ئەکەین تا ئەو کاتە ڕێز و سلاوی فەرمان عومەر جێبەجێکار پێشڕەما پێشکەشکار پەسەند بفەرموون بە خواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و. ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمان بێ. ئاینی ئیسایی لە کاتی دەسەڵاتی مەغۆل لە ئێراندا بەشی یەکەم. لەبەرئەوەی هێرشەکانی هۆلاکۆ سەرکەوتنی زۆری بەدوای خۆیا هێناوە بۆیە پەیوەندی دەزگای دەوڵەتی مەغۆلەکان لەگەڵ مەسیحیەکاندا بە قوڵی گۆڕانکاری تێدا کراوە. کۆبوونەوەی مەسیحیەکان لە سەرتاسەری خۆرەڵاتی نزیکدا لە ناو موسوڵمانەکاندا ڕێکخرا، ئەمانە لە ژیانی کۆمەڵایەتیاندا ئەرکی زۆر گرنگیان لە ئەستۆدا بوو. بەم شێوەیە پەیوەندیان لەگەڵ فەرمانڕەوایانی مەغۆلدا نەیتوانی لە ڕووی سیاسیەوە یەکسان بێ. ئێلخانەکان ناچار بوون وەک هۆکارێکی سیاسی سەرنج لەم کۆبوونەوانە بدەن، ئەم دۆخەش بە پێچەوانەی هەڵوێستی مەسیحیەکانی مەغۆلستان و ئاسیای مەرکەزی کە تەواو نوێخوازانە بووە. لە لەشکرکێشی هۆلاکۆ بۆ خۆرەڵاتی نزیک دەوڵەتەکانی موسوڵمانەکان بەرەنگاری مەغۆلەکانیان ئەکرد، قەفقاز چووبووە ژێر دەستیانەوە و ئیسماعیلیەکان و خەلیفەکانی بەغدا و حکومەتە ناوچەیەکانی ئەیوبیەکان لە باکووری نێوان دوو ڕووبار و سووریا بەسەریانا سەرکەوتبوون، چونکە ئەوانە دوژمنی ڕاستەقینەی ئێلخانیەکان بوون. مەمالیکە میسرەکان هیچ کاتێک شکستی تەواویان بەدەستی مەغۆلەکان نەخواردبوو، بۆیە موسوڵمانەکانی سووریا و ئاسیای بچووک ئومێدەوار بوون کۆمەک بە میسر بکەن بۆوەی دەوڵەتێکی ئیسلامی بتوانێ ئەو سەربەخۆیی لە دەستیان چووە دووبارە بەدەستی بهێننەوە، هەر بەوەش پێداویستی هێرشەکانی سوپای مەمالیکی شۆڕشی موسوڵمانان لەو ناوچانەدا بەردەوامی ئەبێت. بەم جۆرە سروشتیە کە مەغۆلەکان ڕووی خۆش بە مەسیحیەکان نیشان بدەن و ئازادیان بدەنێ کە لە ماوەی سەدەیەکدا لێی بێبەش بوون، ئەمەش وای کرد پەیوەندی مەسیحیەکان بەوانەوە توندوتۆڵتر بکا. مەبەست لەمەدا ئەوە بووە کە مەسیحیەکانی خۆرەڵات لە سەردەمی فەرمانڕەوایەتی مەغۆلەکاندا ئەوەی لە دەستیان چووبوو ئومێدەوار بوون کە بتوانن ئێلخانیەکان بخەنە سەر ئاینی مەسیح. بۆیە لەلایەک بە ئومێد و لەلایەکی تر حسابگەری ڕامیاریان بە درێژایی دەیان ساڵ بە یەکگرتوویی هێشتنیەوە، لەلایەکی تریش ئاینی بوزە کە لەبەرچاوی موسوڵمانەکان ئاینی فرەخوایی بووە، ئەمەش وای کردووە موسوڵمانە ئێلخانیەکان بوزاییەکان بە گاوری موتڵەق بناسن. لەلایەکی تریش فەرمانڕەوایانی وڵاتی ئێران بە ڕێگەی بیرکردنەوەی سیاسی و مەزەبیان مەیلیان بەلای میسریەکانەوە بووە، چونکە دەوڵەتانی مەسیحی خۆراوا بۆ سەرکوتکردنیان یەکگرتوو بوون. هەر لەو کاتەشدا دەوڵەتانی مەسیحی خۆراوا ڕێکەوتوون کە سوڵتانەکانی مەمالیکی نزیک بە خۆرهەڵات بخەنە ژێر دەستیانەوە. سەربازەکان کە پارێزگاریان لە قەڵا و شارە مەسیحیەکان کردووە دوو نمایندەیان ناردووە بۆ لای سەربازخانەی ئێلخانیەکان واتە مەسیحیەکان بۆ وەرگرتنی پەیمان و ئەمان کە پێشوازیان لێ بکەن. پەیوەندی ئاباقا و باوکی بە مەسیحیەکانەوە لە دڵەوە نەبووە. ئاباقا جارجارە لە جەژنە مەزەبیەکاندا هاوبەشی کردوون، یەکێک لەوانە پێش مردنی لە ساڵی 1282 زاینی لە جەژنی پیرۆز لە هەمەدان ئامادە بووە. مریەمی ژنی کە کچی ناشەرعی میخایلی هەشتەمی ئیمپراتۆری قوستەنتینیە بووە بە هیچ شێوێک نفوسی دقوس خاتوونی نەبووە. ژنی هۆلاکۆش بە مردنی مێردەکەی توانیوێتی لە مانگی هەشتی ساڵی 1265 زاینی فەرمانی پشتگیری جاسلیقی کڵێسای نەستۆری بۆ خۆی وەربگرێ بەو شێوەی کە ژنی ئێلخان کلیکا ئۆرا بەدەستیێناوە کە بە جێنشینی هەڵبژێردراوە. سەیرکردنێکی کارەکانی ئاباقا و ئارغۆن هەتاوکو هۆلاکۆش دەریەخەن کە نزیک بوون لە یەکەوە ئەمەش لە لێدانی دراودا دەرکەوتووە کە لە ڕوویەکیدا ئەم بڕگەیە نووسراوە بە ناوی باوک و کوڕ و ڕوح القدس کە هێمای خاچی لەسەر دەرهێنراوە. مریەمی خێزانی ئاباقا لە پەیڕەوانی کڵێسای ئەرسەدۆکسی یۆنانی بووە. ئەو مێردەکەی کۆمەکی کردووە بۆ جوانکردن و ڕازاندنەوەی کڵێسای یۆنانی لە تەورێز کە فەرمانی داوە نەخشەسازی لە قوستەنتینیەوە بۆ بهێنن. ئەبولفەرەج جارێکی تر بوونی ئەو نەخشەسازانەی بۆ خزمەتی کڵێسای یەعقوبی خستۆتە بەرچاو، هەروها دانانی پەیکەری قەشەکانی نەستۆری لە ناوچەکانی خۆرەڵات واتە لە تەورێز و توس و چین کە لە کڵێساکانا بە بەردەوامی هەبووە. لە سەردەمی فەرمانڕەوایەتی ئەرغۆندا، جەبلەی سێیەم لە ساڵی 1285 زاینی پەیمانی یەکسانی سەیرکردنی مەسیحیەکانی لە سەرچاوەیەکەوە بەڕەسمی وەرگرتووە و فەرمانڕەوایی دنیایی ئەویان بەرز و گەورە نرخاندووە و بەراتیان کردووە. بەو کارەش دوا سەردەمی خۆشی مەسیحیەکانی خۆرهەڵات ئاوا بوو. ئێلخان فەرمانی دا نزیک دەوارەکەی کڵێسایەکی بۆ دروست بکەن، دوای ئەوە کاری نزاکردنی تێدا دەستی پێکرد و زەنگەکەی دەنگی ئەدایەوە. لە شوێنی کردنەوەی کڵێساکە جاسلیقی نەستۆری پێشوازی لێکرا و بەڕێزەوە جامی شەرابی پێشکەش کرا. تەواوی ئەوانەی باسمان کردن کارەکانی ئارغۆن بوون لەو ڕووە کە مەیلی بەلای ئەو مەزەبەدا ئەڕۆیشت واتە پەیوەندی ئەوی بە مەسیحیەکانەوە بەستبۆوە. ئەم قۆناغە کە باسی جەولەی سێمی تێدا کراوە لەگەڵ پەیڕەوکردنی سیاسەتی ڕەفتار دۆستانەی ئارغۆن لەگەڵ مەسیحیەکان و پاشاکانی خۆراوا بەو نیازە بووە بەرەو خۆرئاوا بڕوا. ئەو وای وتووە کە بە زووی ئاینی مەسیح قبوڵەکا و لەوانەشە یەکێتی لەگەڵ وڵاتانی خۆراوادا ببەستێ کە بە تەواوی بۆی ئامادەیە. ئەم پەیوەندیە لە سەردەمی فەرمانڕەوایەتی گینحاتوودا جارێکی تر بەردەوامی هەبووە کە چۆن ئەم ئێلخانە برادەرایەتی بەرامبەر موسڵمانەکان پێشی لە ڕەفتاری دوژمنکارانەی گرتووە. گینحاتوو کە لە ساڵی 1292 زاینی بریندار کراوە، ڕوحانیەکانی مەسیحی و موسڵمان و یەهودی و بوزی چارەسەریان بۆ کردووە. ئەو بە موناسەبەتی جیاجیاوە لەوانە مەراسیمی مەرگی مریەم لە پانزەی هەشتی 1291 زاینی هاوبەشی کردووە، هەروەها جارێکی تر لە مەراسیمی عیشای ڕەببانی لە کڵێسا هاوبەشی کردووە کە بە فەرمانی دقوس خاتوون ئەنجام دراوە، هەروەها جارێکی تر دوای ساڵێک لە تابستان بە جەبلەی سێم گەشتووە لە کۆشکی مەراغە. ئێلخان لەم بەیەکگەیشتنەیدا دیاری بە نرخی بە ئەو پێشکەش کردووە و مۆڵەتی پێداوە کە کڵێسەی تازە دروست بکا و فەرمانی تازەشی بۆ پشتگیری لە ئەو دەرکردووە. غازان لە کاتێکدا بەرامبەر نەیارانی وەستاوەتەوە و فەرمانی تاڵانکردنی پەرستگای بوزی و مەسیحی داوە، نەورۆزی ڕاوێژکاری جارێکی تر لەم شوێنە لە سیستان لە دوژمنی خۆی غەیری موسوڵمانی داوە بۆ شکاندنیان و زەلیلکردنیان. کاتێ غازان لەسەر تەخت دانیشت، فەرمانی دووبارە دانانەوەی خاوەی لەسەر مەسیحیەکان و جولەکەکان دەرکرد، هەروەها فەرمانی وێرانکردنی پەرستگای مەسیحی و یەهودی و بوزیشی داوە. مەغۆلەکان ژمارەیەک لەو پەرستگایانەیان کردۆتە مزگەوت. لێرەدا دانیشتوانە موسوڵمانەکە دوای دەیان ساڵ فشارخستنە سەریان هەستیان بە ئازادی کردووە، بۆیە کەوتونەتە دوای مەسیحیەکان بۆ ئەوەی کاری وێرانکردنی کڵێساکانی تەورێز و ئەردەبێل ئەنجام بدەن. مرۆڤی مەسیحی کە بە پیاوی پشتێن ناسرابوو، هەروەها جولەکەش کە پارچە قوماشی زەردی بە چوار دەوری عەمامەکەیدا ئاڵان، بەوانە ئەناسرانەوە. ئەمانە نەیانەتوانی یان ئازایەتیان نەبووە هەتاکو لە شەقامە گشتیەکانیشدا دەربکەون. ئەمە وای کرد خاوە بە مەئموورەکان بدەن بۆ ڕێگەگرتن لە بەشێک لەو خراپەکارییە کە بەرەو ڕوویان ئەبێتەوە ئەگەر مومکین بێ، بەڵام لەگەڵ ئەوەشدا بەشێک لە مەسیحیەکان بە سەختی هەر ئازار ئەدران. ئەڵێن جەبلەی سێمی جاسلیقی کڵێسای نەستۆری بنەمای پیلانێکی داناوە بۆ شەڕکردن لەگەڵ نەیارانیدا تاوەکو لە بارودۆخێکی نوێدا مەسیحیەکان بەڕێوەبەرێت بەڵام چۆن؟ کاتێک داوای 20هزار دیناری لێکراوە کە بیدات ئەویش ڕای کرد بۆ خۆی شاردوێتەوە. یەکێک لە شازادەکانی مەسیحی کە پارێزەری بووە و لە شاری مەراغە دانیشتووە ناچار بووە کەفالەتی ڕاکردنی ئەو بدات کە 36 هەزار دینارە. دەستدرێژی بۆ سەر غەیری موسوڵمانەکان وردە وردە گەیشتۆتە ڕادەیەک کە ترسی گەورەی لێکەوتۆتەوە بۆیە غازان ناچار بووە بیوەستێنێ. غازان لەم کاتەدا نامەی لەگەڵ جەبلەی سێیەم و تەکفوری حاتەمی دووەمی پاشای ئەرمەنستانی بچووک گۆڕیوەتەوە، هەروەها تەکفور ئاگاداری غازانی بە نامە کردۆتەوە کە لە جەبلە ببورێ. بەم جۆرە غازان فەرمانی دەرکردووە بۆ ئەوانەی کە زیانیان بە کڵێسای مەسیحی گەیاندووە داوایان لێکردوون دەست هەڵبگرن، بەڵام ئەم فەرمانە ئەوانەی نەگرتۆتەوە کە ڕێگەیان پێداون پەرستگای بوزی وێران بکەن. بەو شێوەیە دوو گروپی ئاینی لە ئەردەبێل ماونەتەوە کە بەرهەڵستیان کردوون. غازان لەبەرئەوەی زیانی زۆری بە کڵێسای نەستۆری گەیاندبوو،. 5000 دیناری دابوو بە جاسلیق بۆی کڵێسا وێرانبووەکان و بارەگای قەشەکان لە بەغدا و مەراغە و تەورێز و هەمەدان چاک بکەنەوە، بەڵام ئەو خەرجییە دەری نەئەهێنا، تەنیا بەشی ئەو کەلوپەلانەی ئەکرد کە بە تاڵان برابوون و شوێنەواریان ون بوون بۆ ئەوەی بۆیان بکڕنەوە یان بیانگێڕنەوە. ئەم هەواڵە کە غازان بە فەرمانێکی نهێنی دەریکردبوو بۆ ئەوە بوو ڕێگەی بە ئاینێک دابوو بەڵام گروپێکی ئاینی تری قەدەغە کردبوو مەبەست لەمەدا بوزیەکانە ئەمەش وای کرد بەشی زۆری کۆمەڵانی مەسیحی پەیوەندی بە ئاینی پیرۆزی ئیسلامەوە بکەن ئەمەش ئەگەری ئەوەی لەسەر مەسیحیەکان دروست کرد کە ئاینەکەیان بگۆڕن. گۆڕینی خواستی جەبلە و تەکفور حاتەمی دووەم لەگەڵ تێبینی تردا وای لە غازان کرد گۆڕانکاری گشتی بکا چونکە گۆڕینی سیاسەتی مەزەبی ئەیتوانی پەیوەندی ئەو بە وڵاتانی خۆرئاواوە بپارێزێت. بۆ بەرقەراری ئارامی دەرکردنی فەرمانێکی یاسایی کارێکی گونجاو بوو چونکە لە تەورێز دەست کرابوو بە تاڵانکردنی کڵێساکان ئەوەش بووە هاندەرێک بۆ غازان لە ساڵی 696 ی کۆچی ئەوانەی کە خاوەیان داوە لە مەسیحی و جولەکە زیانیان پێکەوتووە و کەلوپەلیان براوە لە شوێنی خۆیان بۆیان دابنەنەوە. ئەمەش لای مەسیحیەکانی خۆرهەڵات هیوایەک بوو وای کرد کە یەعقوبی دووەم پاشای کاتالۆن پیرۆزبایی لە سەرکەوتنەکانی غازان بکا لە سووریا، هەروەها ئەوەی قیبتیەکانیش کە لە ساڵی 700 ی کۆچی کە لە قاهیرە کردبیان بەرامبەر بەو ڕووداوانە کە بێ پەیوەندی نەبوو، بەڵام غازان لە ڕاستیدا ئوسوڵی سیاسەتی ئاینی خۆی نەگۆڕیوە ئەگەرچی لە ڕوودا ساڵی 696 ی کۆچی دەستووری داوە کە ئاسانکاری لەو خاوەیەدا بکەن کە لە مەسیحیەکان کۆکرێنەوە بەمانە کەم بکرێتەوە بەڵام جایتۆ دووبارە خاوەکەی داناوەتەوە بەڵام دوای دوو ساڵ کەشیشەکان لەو خاوەیە بوراون جار جارەش کە دێرە مەسیحەکان یارمەتیان بۆ هاتووە لەوەش عەفو کراون هەروەها لە ئامێدی سەر بە شاری هەولێریش بە پێی دانانی جاسلیقی کڵێسای نەستۆری بۆی هەڵبژێردراوە. جایتۆ کە دائیراش ئەرنجنی هانی داوە بە ناوی مسلمانەکانی تەورێزەوە ڕەزامەندی نیشان نەداوە کە کڵێساکان لەسەر شێوەی مزگەوت دروست بکەن بەڵام بە پێچەوانەوە ڕەزامەند بووە کە لە ساڵی 707 کۆچی مرۆڤی ئەرمەنستان و گورجستان ناچار کراون کە بڕۆنە ناو ئاینی ئیسلام. مەسیحیەکان پاش ئەوە بە دوو ساڵ جارێکی تر کەوتونەتەوە ژێر ئازار و ڕاونان. بە پێی دەنگ و باسێک کە مێژوو نووسە نەستۆریەکان لەبارەی ئەو ئازاردانەوە وتویانە ئەوان بێ کەم و کوڕی نەبوون. جایتۆ بە قسەی جەبلەی سێم ئاسەواری نەماوە ئەگەرچی ئێلخان جاسلیقی نەستۆری بانگ کردووە و پێشوازی لێکردەوە بەڵام لەگەڵیا دۆستایەتی نەگرتووە بەم شێوەیە جەبلە نەیتوانیوە داوای خۆی بگەێنێتە ئێلخان. پێشەوای نەستۆری دوای لابردنی ئەمیر چۆپان و ژمارەیەک کەسی تر لەسەر دارانی تر توانیوێتی کاراسانی بەدەست بهێنێ. مەسیحیەکان لە سەردەمی دەسەڵاتی جایتۆ بەمانا ئێلخان توانیویانە ئەو مناڵەی لەدایک هەبێ شۆردنی تەعمیدی بۆ بکەن ئەمەش هەرچۆنێک بێ بۆ ئازادیە مەزەبیەکە هیوایان بۆ خواستووە هەروەکو ئەوەی ئەیگێڕێتەوە و دیویەتی ئێلخان 5000 دینار و چەند گوندێکی نزیک بەغداشی بەخشیوە بە جەبلەی سێم ئەگەر گومان لەوە نەبەین مانای وایە ئەم خەڵاتکردنە نیشانەی لوتفی ئێلخانە بە کەسێکی نیشتیمان. جەبلەی سێم کەمێک دواتر دوای دانیشتنی ئەبو سەعید لەسەر تەخی فەرمانڕەوایەتی لە حەوتی ڕەمەزانی 717 کۆچی مردووە. بەم جۆرە مەسیحیەت دوا سەکۆی خۆی لەدەستدا و بە درێژی چەند سەدەیەکیش هیچ جۆرە گرنگیەکی سیاسیان نەبووە. لەم شوێنەدا سەد ساڵ ڕابورد بەسەر کۆنترین هێرشەکانی مەغۆل بەرەو ئاسیای ناوەڕاست و خۆرهەڵاتی نزیک. خۆشەویستان لە ئەڵلقەی داهاتوودا درێژەیەم باسەتان پێشکەشەکەین تاو کاتە ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرمونون بەخواتان ئەسپێرین خواتان ئەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. دەرکەوتنی فەرهەنگی سواڵەتی ڕەنگخۆڵەمێشی گۆڕستانی تەپەکانی قەیتەریە شوێنی جوگرافی تەپەکانی قەیتەریە ئەکەونە باکووری تاران لە دامێنی شاخی ئەلبورس ئەم تەپانە لە پێچاوپێچێک پێکهاتوون و لە بەرزییاندا هاوشێوەن و بەیەکەوە پەیوەستن و شێوەیەکی تەریبیان وەرگرتووە. لە زوودا قەیتەریەی دەکوچکی بەشێک بووە لە شەمێرانی شاری تاران. تاران و شەمێرانیش هەردووکیان گوندێک بوون سەر بە شاری ڕەی. بەپێی زانیاری شوێنەوارناسی پێشینەی ڕەی بۆ 7000 ساڵ بەر لە ئێستا ئەگەڕێتەوە. لە نموونەی ئەو زانیاریانەش سواڵەتی نەخشکراوی ئەندازیاری و جانەوەری لە چەشمە عەلی و ئیسماعیل ئاباد و قەرەتەپە کە حاکم نشین بووە دۆزراونەتەوە و ئێستاکەش لە مۆزەخانەی نیشتیمانی ئێراندا هەن. ڕێی لە ڕۆژگاری ماددا یەکێک بووە لە مەرکەزە گرنگەکانی حکومەت و لە ڕۆژگاری هاخامنشیشدا ڕاگا ڕاگس گرنگی مەزەبی هەبووە و لە سەردەمەکانی ئاشکانی و ساسانیشدا بینا مێژوویەکانی ڕێی تاوەکو ئەمڕۆش پاشماوەکانیان هەرماون. لە سەردەمی شارستانێتی ئیسلامیش لە ئێراندا ڕێی یەکێک بووە لە شارە گرنگەکان کە بە نیگەرانیەوە لە سەدەی حەوتەمی کۆچی تەواوی مێژوەکەی بەهۆی کاریگەری هێرشی مەغۆل لەناوچووە. لە ئەنجامی وێرانبوونی ڕێی ناوی تاران لەگەڵ چەند دەستەیەک لە گوند و شارۆچکەی مێژووی ماونەتەوە. لە عەجایب البلداندا قازی عەمادەدین ئەمەی پێگەیاندوین تاران گوندێکی کاتی بووە و زۆرینەی بەشەکانی سەر بە ئەیالەتی ڕێی بووە و خاوەنی باخی زۆریش بووە. لەم باخانەدا درەختی میوەدار ڕوێنراون و دانیشتوانەکەش لە خانووەکانیاندا ژێرزەمینیان هەبووە و تێیدا دانیشتوون. خاوەنی نەزهەت القلوب ئەڵێ تاران بەهۆی ڕووباری لەبەر ڕۆیشتوو زۆری درەختی بەرداری باخەکانی سەیرانگایەکی بێوێنەی بەهەشت بووە بە تایبەتی ناوچەی شەمێران کە ئەکەوێتە باکووری ئەو گوندە تەواوی سەوز بووە بە ئاسمانی ساف و بەهاری جوانی و ناوچەی شەمێرانیش کە مۆمی ئێرانە جوانترین سەیرانگای دنیای. پاشا تەهماسبی سەفەوی شورای دەوری تارانی کێشاوە ئەمەش فراوانی و گەورەی پێبەخشیوە لەگەڵ ئەوانەشدا 14 دەواازە و 14 قولەی بۆ داناوە کە نیشانن بۆ 14 سوورەتی قورآن کە پێی ڕازاندۆتەوە و بازاڕیشی بۆ دروست کردووە سەرەتا بینای کۆشکی خۆی لە دوو شوێنی شارەکەدا دیاری کردووە و ناوی خۆشی لەسەر داناوە. حاجی زەین العابدینی شیروانی کە لە ناوەڕاستی سەدەی سیانزەی کۆچی 1247 ی کۆچی قەمەری دیدەنی تارانی کردووە لە بێستانی گەشت و گوزار بەو جۆرە باس لە دیمەنەکانیەکە. تاران لە باکووردا سنووردارە بە مازندەران و لە خۆرهەڵاتیشدا بە سمنان و لە باشووریشدا بە قوم و کوێر و لە خۆرئاواشدا بە قەزوین و ساوە. درێژی ئەم لای لە خۆرەڵاتەوە بۆ خۆرئاوا واتە غەرق ئاباد تاوەکو کێوی فەیرۆز 260 و پانیەکەی لە باکوور بۆ باشوور لە گەردنەی کەندوان تاوەکو دەریاچەی قوم 620 کیلۆمەترە و ڕووبەرەکەشی لە سنووری 31 هەزار کیلۆمەتری چوارگۆشەیە. حکومەتی تاران بەو جۆرە نەخشەی بۆ داناوە و دابەشی کردووە. تاران و دەوروبەر، کێوی فەیرۆز، دەماوەند، لواسان و ڕووبار و شاری ستانیک، تاڵقان، ئەشکەوت و فشاپوویە، وەرامین، خوار، شەمێران، کنوسوڵقان و ڕەنگە، ساوجبڵاغ، پاشا. لە باکووریش سنووردارە بە شەمێران و لە خۆرەڵات و باشووریشدا بە ئەشکەوت، لە خۆرئاواشدا بە کن. درێژی ئەم لایەش لە باکوور بۆ باشوور دوانزەیە و پانییەکەشی لە خۆرئاوا بۆ خۆرەڵات 18 کیلۆمەترە و مەرکەزیشیان شاری تارانی پایتەختی ئێرانە. بە پێی نەخشەیەک کە خوالێخۆشبوو نەجم الملک ساڵی 1309 کۆچی لە تاران دایناوە، پشتێنەکەی و فراوانیەکەی بە بڕیارێک بە ئاڵتون نووسراوە. لێکۆڵینەوەکانی خاکناسی نیشانیدا کە لە دەورەی سێیەمدا بەرزاییەکانی ئێران لە ژێر ئاودا بووە. لە کۆتایی ئەو دەورەشدا سەرمای زۆر و بەفر و سەهۆڵبەندانی زۆریش گرتوێتەوە هەتاوەکو چێوە بڵندەکانیشی داپۆشیوە و ڕووی ئێران و ئەرمەنستان و قەفقازیشی گرتوێتەوە. زنجیرەی ئەم سەهۆڵانەش هەتاکو ئاسیای ناوەندیش درێژبوونەوەی هەبووە. لە کۆتایی دەورەی چوارەمیشدا. بەفر و سەهۆڵ تواونەتەوە و بەهۆیەوە دەریاچەی زۆر لە نزماییەکانی ئێراندا دەرکەوتون. باران و لافاویش بە بڕێکی زۆر دەستی پێکردووە کە توێکڵی زەوی لە شوێنە بەرزەکانیدا شۆردۆتەوە و لەگەڵیا قوڕ و لیتە و وردەچە و لمی لە شوێنە نزمەکاندا جێهێشتووە. ئەم نیشتوانە کە ئاو لە شوێنە بەرزەکاندا هێناونی لە ڕووبەرێکی فراواندا لافاو بڵاوی کردوونەتەوە، هەش بووە لەمانە دوورتر بە دەشت و شیوە نزیکەکاندا ڕۆشتووە و بڵاو بووە. کە بە توێژێک گڵی پوختە داپۆشراوە. لێکۆڵینەوەکانی خاکناسی لەسەر نیشتوەکان بەهۆی بەفر و بارانەوە بەشێکی لە بەرزاییەکانی ئێراندا کە دامێنەکانی بە پشتێنێکی باریک گرتووەتەوە بە چەند شێوەیەک ئەکەونە بەرچاو کە ڕیزبەندی لە دابشکردن یاندا کراوە. گەلان و تایفەکانیش کە لە کۆتایی هەزارەی دۆم و سەتای هەزارەی یەکەمی پێش زین لەو تەپۆڵکانە و چواردەورەکانیاندا دانیشتون سەرەتا بەهۆی ئەوە بووە کە لە وەرگا هەبووە و دواتریش کردویانەتە ناوچەیەکی کشتتوکاڵی ئاو لە وەرگا و خاکی کشتتوکالیش سێ هۆکار بوون بۆ دانیشتنی ئەو گەلانە یان ئەو عەشیرەتانە. ئەمانە لە کۆنترین ڕۆژگاریشەوە نەخشەی کاریگەریان هەبوو، بەڵام دواتر ئەو نیازەیان بەهۆی ئەوە بووە لەو جێگایەدا ئاسایش هەبووە. بەڵگەش بۆ ئەمە بەکارهێنانی دامێنی کێوەکان و پێچ و پەنا و چاڵ و چۆلیەکانیەتی کە وەڵامدانەوەیە بۆیان. دوا هۆکار لەگەڵ بوونی لەوەڕگا و خاکی کشتوکاڵی، ئاسمانی پڕەستێرە و خۆر و مانگ و لوتکەی پڕ بەفری کێوەکانە کە دەروونی ئەم گەلە کۆنانە بە باوەڕیان و ستایش و پەرستنی توخمە بەرزەکان ڕووناک بەخشەکان. کنە و پشکنینی دێرینناسی بە زۆری جێگای مانەوەی ئەوانەی نیشانداوە کە گەلان پێویستیان بە ڕۆخی سەرچاوەی ئاوەکان و ڕووبارەکان بۆ لە کاتی گەڕانیاندا، بەو پێیە بنەمای گۆڕستانی کۆنی قەیتەریە لە ڕۆخی سەرچاوە و ئەستێرکی ئاو بووە لەو خاڵەی کە بەر دەستمان هێنا. دانیشتوانی کۆنی ناوچەکەش سەرەتا ئاژەڵەکانیان لە کێوەکاندا لەوەڕاندووە و ئالیکی زستانەشیان هەر لەوێ بۆ کۆکردوونەتەوە، بەڵام دواتر وردە وردە و لەسەرخۆ تێکەڵ بە دانیشتوانە ناوچەییەکە بوون بۆ ئامادەکردنی ئالیک لە پاشماوەی ئەو کشتوکاڵەی کردویانە. ئەم قۆناغەش دوای ڕاوکردن و مانەوەی سەرەتاییان بووە. لەم ڕۆژگارەشدا خاکی کشتوکاڵ زۆر و فراوان بوو و کشتوکاڵیش لە ڕۆژگاری کۆندا هەتاکو بەر لەو کۆچەرانەش لە ئێراندا پێشینەی هەبووە. بە زۆری بەر لە کشتوکاڵ و گرنگیدان بە ڕووەکی سوودبەخشیش بووە کە پەیوەست بووە بە ماندووبوون و دۆزینەوەی لەلایەن خەڵکی ئەو سنوورە و خەڵکی ناوچەکەوە لە ڕۆژگاری مادەکانیشدا کە بەردەوام دوای ئەو کۆچەریانە هاتوون بەخێوکردنی ئەسپ گرنگیەکی تایبەتی هەبوو ئەسپی مادیش لە ڕووی خێرایی و جوانی و شکۆداریەوە ناسراو بوو هێرۆدۆت نووسیوێتی ماد لەوەڕگای گەورە و فراوانیان هەبوو و ئەسپەکانیشیان قەڵەو و جوان و جوان ئەندام بوون و حکوومەت بە کۆمەڵ بەخێوی کردوون لە خاکی ماد لە نسا کە ئەکەوێتە نێوان هەمەدان و کرماشان 300 هزار ئەسپ هەبوو و ئاژەڵی تریش کە سوودیان لێ بینیون پێکهاتووە لە گا، حوشتر، گامێش، مەڕ و بزن. دانەوێڵەی کشتوکاڵی چەند جۆرێکیان هەبوو وەکو گەنم، جۆ، هەرزن، وێنجە، برنج، ماشەڕەش، لۆبیا، پونگە. پۆڵێن ئەڵێ وێنجە عەلەفی ئاژەڵی مادەکان بووە و ئێرانیەکان لە کاتی لەشکرکێشی داریوش بۆ ئەوروپا ئەم بەرهەمەی گواستۆتەوە. لە کتێبی پیرۆزی زەردەشت ئاڤێستادا کە بنەمای یاساکەی بۆ کشتوکاڵ ئەگەڕێتەوە وا هاتووە. کەسێک کشتوکاڵ بکا ئاینی خوایی بەرەو پێشە بە گرنگی ئەم کارە بەرامبەر توانای سەد پیاوە کە ڕۆژانە ئەکەن یان شیردانی هەزار ئافرەتە کە شیر بە مناڵەکانیان ئەدەن یان خێری 10,000 قوربانیە بۆ سەر سەرچاوەکانی ئاو درود لەوانە کە من ئەپەرستن بە باڵای کێوەکاندا ئاوی ڕەوانیان بۆ ئەنێرم درود لەوەی من ئەپەرستێ. لە دوو گۆڕینی دێرینی مارلیگ ڕووباری گەیلاندا کە پەیوەستە بە 3000 ساڵ بەر لە ئێستا دوو نمونەی پێداویستی جوتیاری و کشتوکاڵی دۆزراونەتەوە ئەم نمونانە گا و ئامێری جوتکردنە و لە شێوەیەکی بچکۆلەی ماکێتدایە و لە مەفرەق دروستکراوە پێکهاتووە لە دوو گا و تەوقی گاکان و میلەکەی واتە گاسنەکەی تەوقەکەش بە شتێکەوە بە کۆتایی داری گاسنەکەوە پەیوەستە کە زەویەکە ئەکێڵێ یان شیەکاتەوە ئەم نمونانە کە هونەری کانزاسازی لە هەزارەی یەکەمی پێش زین لە مارلیک نیشاندراوە ئەمانە نیشانەن بۆ بەرەو پێشچوونی کشتوکاڵ. بە گۆڕستان لە پاشماوەی. لە هەندێک شوێنیشدا خانوو نوێکان و مۆدێرنەکانیش ڕێگاگر بوون لە کاری هەڵکۆڵینی گۆڕەکاندا. پاشماوەی گۆڕەکانیش گەشت بووە ناو پارکی قەیتەریە و ڕەگ و ڕیشەی درەختەکانی بە هۆکاری شێو لە ئەنجامی ئاوی ژێرزەوی ناو پارکەکە میراتی مردووەکانی لە ناو گۆڕەکاندا و مێژوەکەی شێواندووە نهێنی ئەمەش بە هەڵکەندن دەرکەوت کە بەو ئەنجامە گەشتن. ئەو گۆڕانەی کە 3000 ساڵە داپۆشراون و بە ڕێژەیەکیش بە باشی ماونەتەوە لە تەواوی گۆڕەکاندا دەستکەوتی قاپ و قاچاخی گڵێنەی و وەرشاوی دەرکەوت و کارێکی پڕخەرجی بوو. دۆزراوەکانیش بە کۆمەڵ ڕیزبەندیان بۆ کرا و پسپۆڕەکانی هونەریش بۆ هەر کۆمەڵێک لەو کەلوپەلانە چەند نمونەیەکیان لێ نیشاندان کە سەرنجڕاکێش بوون. سەرەنجام بە شێوەی مۆنۆگرافی بۆ زانینی شارستانێتەکەی لێواری کێونشینەکەی تارانی کۆن کاری پێویستی بۆ کرا. لە کۆتاییدا بۆ سوودی گشتی شوێنەوارناسان دوای هەڵکەندنی ناوچەی گۆڕەکان و دانانی نەخشەی تۆبۆگرافی بۆ تەپەکانی قەیتەریە زەوییەکەیان بۆ بەرژەوەندی گشتی دا بە لایەنی بەرپرس. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵلقەی دات و ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرمونون بەخواتان ئەسپێرین خواتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئەوەتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. ڕاپۆرتێکی شوێنەوارناسی لەسەر گۆڕستانی لەمما و دۆزینەوەی پاشماوەی کەلوپەلی مردووەکان لە گۆڕەکاندا بەشی یەکەم. گۆڕستانی لەما دەکەوێتە سنووری 300 مەتری باشووری گوندی لەما لە دە کیلۆمەتری باکووری خۆراوای بەشی پاتاوەی ناوچەی بوێرەحمەدی خوارووە. ڕووباری بەشار کە سەرچاوەیەکی ڕەسەنی ڕووباری کارونە ئەگاتەوە بە ناوچەی چوارمەحاڵ و بەختیاری خێرسان کە لە بەشی خوارویدا پێی ناسراوە و بەو گۆڕستانەدا تێپەڕەکە. گۆڕستانی لەماژ ئەکەوێتە دامێنی دیوارێکی بەرزی سروشتی گەڵێنەی 40 مەتری و لەو بەرزیەیدا شوێنەکەی دیارە. دامێنی لێژی دیوارەکەش لە سنووری 15 تا 18 پلەدایە و داخرانی دیوارەکەش لە زووەوە بۆتە هۆی داڕمانی. چاڵی گۆڕەکان کە لە پێشوودا هەڵکەنرابوون لە ئێستادا تەواو پڕبوونەتەوە و تێکچوون، بەو هۆیەوە قەوارەی گۆڕەکان لەو لێژیەدا و ئەو کەلوپەلانەی کە لە ناویانا بوون تێکچوون یان کەوتوونەتە ژێر پاشماوەی گڵی داڕمانەکەوە. بەرزی لێژیەکەش لە ڕووی گۆڕەکاندا جیاوازن، ئەکەونە نێوان مەترێک و پێنج سانتیمەتر تا دوو مەتر و پێنج سانتیمەتر، بەو هۆیەوە دەرەکەوێ ژمارەیەک گۆڕ تووشی ئەو زیانە بوون. بەڵام لە ناو ئەوانەدا هەیە بەو داڕمانە دەرکەوتون بەڵام تەواو دیار نەکەوتون ئەم گۆڕستانە تەمەنی لە سەدان ساڵ یان هەزار ساڵ تێپەڕاندووە کە لە کاتی خۆیدا هەبووە و ماوەتەوە. گۆڕستانی لەما کاریگەرێتی سەرچاوەی ئاوی ڕووباری بەشاریشی لە گژوگیا و درەخت کە دایپۆشیوە بەسەرەوەیە ئەمەش وای کردووە ڕەگ و ڕیشەی درەختەکان بچنە ناو گۆڕەکان و ببنە هۆکار بۆ شێواندنیان بە کەلوپەلی ناویشیانەوە هەروەها ئەو ئاوەش کە لە ڕووەکەیدا ئەڕژێت قاپ و قاچاخی ناو گۆڕەکانیشی بە توێژێکی سپی گۆڕیون، جگە لەوەش پاشماوەی ئەو ئێسکانەشی گۆڕیوە کە لە ناو گۆڕەکاندا بەرچاوکەون بە شێوەیەک کە لە هیچ کام لەو سەرچاوانەدا ئێسکبەندێکی تەواومان بەرچاو نەکەوت. شێوەی کنە و پشکنینەکە کە لە گۆڕستانی لەمادا کرا بە ڕێگەی پلیکانەی بوو. بەهۆی ئەوەی شوێنی گۆڕەکان لێژییەکیان هەبوو لە سنووری 15 تا 18 پلە هەر وەکو لەوەوبەر ئاماژەمان پێدا، گۆڕە تێکچۆکانیش کە بەهۆی داڕمانەوە کەوتبوونە ژێر خاک لە نێوان مەترێک و 5 سانتیمەتر تا زیاتر لە دوو مەتر گەڵیان لە دیوارە باڵاکەوە لەسەر کۆ ببوونەوە، بۆیە باشتر وابوو کنە و پشکنین تیایانا بە شێوەی پلیکانەی سنووردار بکرێ، بەو شێوە توانیم ئەو گڵەی لەسەریان کۆ بۆ لای بەرم و گۆڕەکان دەربهێنم. کە کۆی گشتی پێنج سەکۆ یان پلیکانە بوون لە ڕووبەرێکدا بە پانی پێنج تا دە و بە درێژی 70 تا 100 مەتر بوو. ئەوەی لە ئەنجامی کارەکەمدا دەرکەوت گۆڕەکان لە سەرەوە زۆرینەیان کرابوونەوە یان شکێنرابوون. ئەمەش بەڵگەیە بۆ ئەوەی لەوەو بەر پشکنراون، ئەوەش بە ئاشکراکردنی دەمی گۆڕەکان بۆ تاوەکو دەست بەسەر کەلوپەلی ناویانا بگرن. سەرەنجام توانیم لەو ڕووبەرەدا تەواوی گۆڕەکان بخەمە ڕوو، بەڵام لەبەربوونی گڵێکی زۆری کۆبووە لەسەریان کارەکەمی سنووردار کرد، لەو ژمارە دیاریکراوە زیاترم بۆ تەواو نەکرا. بۆ دروستکردنی گۆڕەکان لە ڕۆژگاری خۆیدا سەرەتا چاڵێکیان هەڵکەندووە و سوودیان لە بەردی ناوچەکە و بەردی قسڵی ڕووبارەکە و تەختە بەردیش دیوە بۆ دروستکردن و داپۆشینی سەری گۆڕەکان. گۆڕەکانیش لە ناوەوە شێوەی دیوار هەڵچنراون. بەو جۆرە دەرەکەوێ دەمانە هاوشێوە بن تەنیا یەکێکیان نەبێ کە بەشێکی ناو گۆشەی باکووری خۆراوای و کۆتایی گۆڕەکە لە ناوە بە ئەندازەی 30 بە 20 سانتیمەتر بە گڵ و کا داپۆشرابوو. نەخشەی گۆڕەکان زیاتر شێوە لاکێشین بەڵام لە ناویانە هەیە نەخشەکەی بازنەییە یان هێلکەییە. ئەم شێوەی دواییش تایبەتە بە مناڵی مردوو. بۆ دانانی دیواری گۆڕەکان زیاتر بەردی قسڵی ڕووبارەکە بەکارهێنراوە، بەڵام لە ناویشیانا هەیە دیوارەکانیان بە تەختە بەرد یان بەردی قسڵ و تەختە بەردی تر کراون. پێوانەی بەردی قسڵەکانیش لە ناو گۆڕەکاندا جیاوازیان هەیە، بە گشتی لە نێوان شەش بە هەشت بە دوانزە تا 30 بە 40 بە 40 سانتیم گۆڕاون. هەیشە لە ناو ئەو گۆڕانەدا بەردە قسڵەکە بە قەوارەی گۆڕەکە دانراوە، بەڵگەش بە دەستەوە هەیە بۆ زیاتر قایمکردنی دیوارەکان قوڕ بەکارهێنراوە. دیواری گۆڕەکانیش بە سوودوەرگرتن لە بەردی قسڵ هەیە لە ناویاندا لە چینێکەوە بۆ حەوت چین هەڵچنراون، هەندێک جاریش بەشێک لە دیوارەکانیان سێ چین لەو بەردەیان بۆ بەکارهێناوە، هەیشە لە پێنج چین پێکهاتووە و. لەو بەردەی بۆ بەکارهێنراوە، دیواری ناو گۆڕەکانیش بە شێوەی دوو دیوار بۆ قایمکردنیان دروستکراون. لەناو گۆڕەکانیشدا هەیە دوو بەردی بە شێوەی ستوونی بەرەو ڕووی یەکتری لەو بەردە قسڵانە دانراون، هەر بەو شێوەیەش بە دوو بەردی تر سەرەکانیان کە نراون بەیەکەوە سەری گۆڕەکەیان داپۆشیوە. بۆ ئاماژەدان بە قۆناغەکانی بیناسازی گۆڕ، ئەوە دیارە دوای تەواوکردنی دیوارەکان و دانانی لاشەی مردووەکە سەری گۆڕەکەش داپۆشراوە. لە گۆڕستانی لەماشدا بە چەند شێوەیەک سەری گۆڕەکان داپۆشراوە، دەرکەوتووترینیان داپۆشینی سەری گۆڕەکەیە بە دوو تەختە بەردی گەورە کە لە یەکیان داوە و شێوەی سێگۆشەیەکی وەرگرتووە واتە دوو پشتی هەبووە. درێژی باڵەکانیشیان لە 10 بە 30 بە 50 تا 25 بە 35 بە 115 سانتیم گۆڕاون، بەڵام ئەوانە زیاتر سنووردار کراون بە 15 بە 30 بە 85 سانتیمەتر. زیاتر لەوەش لە هەندێک کاتدا کە تەختە بەردیان بەکارهێناوە لە بەردی قسڵی گەورەی ڕووبارەکە بووە، لە هەمان کاتیشدا سەری گۆڕەکەشیان بە دوان لەو بەردانە داپۆشیوە. هەندێک لەو گۆڕانەش کە سەرەکانیان داپۆشیون هەن لە یەکترەوە نزیک بوون، لە گۆڕستانی لەمماشدا ئەم شێوازی داپۆشینی سەری گۆڕانە بەکارهێنراوە. ژمارەی ئەو بەردانەی لە داپۆشینی سەری گۆڕە دووپشتەکاندا بەکارهێنراوە بە ئەندازەی قەوارەی گۆڕەکە تەختە بەردیان بۆ بڕیوە ئەمەش لە چوار بەردەوە تا 22 بەرد بووە. شێوەیەکی تر لە داپۆشینی سەری گۆڕەکە لە گۆڕستانی لەممادا ئەو شێوازەیە کە لەسەر گۆڕە بچووکەکان وەرگیراوە. شێوەی نەخشەکەی لاکێشییە 80 بە 12 سانتیم. نەخشەی هێلکەیش هەبوو کە کەمەرەکەی بە زۆری مەترێکە و سەرەکەشی بە تەختە بەرد گیراوە یان بە چەند تەختە بەردێک کە بە شێوەی ئاسۆیی داپۆشراوە. لە ناو ئەم گۆڕانەدا تاکە جیاوازیەک کە هەیە ئەوەیە هەندێکیان قەبارەکەیان گەورەیە 105 بە 72 بە 290 سانتیم سەرەکانیشیان تەختن و بە تەختە بەردی گەورەی ئەستوور گیراون کە 70 بە 90 بە 92 سانتیم سەری گۆڕەکەش بە سوود وەرگرتن لە شەش تەختە بەرد داپۆشراوە، بۆ دیوارەکانیشی جارێکی تر تەختە بەردی گەورە بەکارهێنراوە. بە بەراورد لەگەڵ گۆڕەکانی تری گۆڕستانی لەمادا جیاوازیان هەیە. هەر وەکو باسمان کرد جۆرێکی تریش بۆ داپۆشینی سەری گۆڕ لە لەمادا دوو بەردیە کە بە دوو پشتە ناسراون. ئەم جۆرە داپۆشینە لە حەوت گۆڕدا لە کۆی 61 گۆڕ بەرچاوەکەون کە سەیری هەندێکی تر لەو گۆڕانەکەیت دیارن بە بەردێک یان دوو تەختە بەرد شێوەی ستونی دانراون، سەرەکانیشیان بە بەردی هەمەچەشن بە گەورە و بچووک داپۆشراون. شایانی باسکردنە گۆڕە بچووکەکان نەخشەکانیان شێوە هێلکەین و سەرەکانیشیان تەختن و چونە ناوەیان نییە. بەشێکی تر لە بیناسازی پاشکۆی گۆڕەکان ئەوەی دیارە ڕووبەرێکی هێلکەیی یان شێوە بازنەیی لەبەردەم گۆڕەکەدا دروستکراوە و سەرەکەی داپۆشراوە، ئەم شوێنە بە بەردی قسڵ کراوە و کەمەرێکی مەتر و پێنج سانتیمی تێپەڕێنێت، ئەمەی کە کراوە بۆ شاردنەوەی مردوو نەکراوە بەڵکو بۆ دانانی پاشماوەی ئێسقانی جانەوەر و قاپ و قاچاخ بووە. خاڵێکی تریش کە شوێنی سەرنجدانە لەو سەرچاوانەی بیناسازی ژمارەیەک گۆڕ پێوەیان دیارە نەخشەکانیان تایبەتمەندی لە دروستکردنیاندا و لە شاردنەوەی مردووەکاندا بۆیان کراوە، واتە گۆڕەکە تایبەت بووە بە خانەوادەیەک. مردوو خستنە گۆڕەوە. لە تێڕوانینمانە بۆ ژمارەیەک لەو مردووانەی خراونەتە گۆڕەوە دەرکەوت جیاوازی لە گۆڕەکانی گۆڕستانی لەمادا هەیە و بەرچاوەکەون بە زۆری ئەو گۆڕانی کاری کنە و پشکنینیان تێدا کراون پاشماوەی دوو لاشەی مردوو لە ناویانە دیارن. گۆڕەکانی ژمارە یانزە و 57 یش لە هەر یەکێکیاندا یانزە لاشەی مردوو هەن. یەکێکی تر لەوانە گۆڕی 42ە کە بینایەکی توندوتۆڵ و گەورەی بۆ کراوە کە قەوارەکەی 105 بە 72 بە 290 سانتیمە بەڵام هیچ مردووێکی تێدا نەشاردرابەوە جگە لە دوو پارچە حەوجۆش و مۆرێک لە بەردی بەنرخ دانەنرابوو. بەهۆی تێکچوونی سەرچاوەکان ژمارەی ئێسکبەردی مردووەکان شێوێنراون یان پارچە پارچە بوون بە جۆرێک کە شێوەی سەرەتاییان لە ناو گۆڕەکاندا ڕۆشن نییە. نمونەی وێنەکانی 53 و 59 73 و 96 و 127 ئەم سەرچاوانە پێوەیان دیارە جارێکی تر کراونەتەوە و گۆڕەکان ئەوەی لە ناویانە هەبوون لەگەڵ لاشەی مردووەکان دەریان هێناون و لاشەی تریان لە شوێنیان داناون. لە گۆڕی یانزەدا ژمارەیەک پارچە ئێسقان لە بڕبڕە دۆزراونەتەوە بەپێی ژمارەیەک بەڵگە شێوەی لاشەکە هی مناڵێکی ساوا بووە و شێوەی کۆکراوەی وەرگرتووە واتە هەردوو قاچی بۆ سەر سنگی هاتوونەتەوە و دەستەکانیشی چاوی داپۆشیوە کە ناسراوە بە قورفسا. بەو شێوەیە خراوەتە گۆڕەوە. بەڵام مردووە نوێکان کە لە ناو گۆڕە کۆنەکاندا شاردراونەتەوە لە شێوەیەکی باشتردا بەرچاوەکەون، بەڵام مردووە کۆنەکان بەهۆی ئەوەی کاریگەری سروشتەکەیان بەسەرەوە بووە، ئێسکەکانیان و کەلوپەلی ناویان تێکەڵ بە گڵەکە بوون و بارودۆخێکی خراپیان بەسەر بردووە کە بەو هۆیەوە توێژێکی سپی ئەستووریش لەسەریان کۆبۆتەوە هەروەها ئەو توێژە ڕووی قاپ و قاچاخەکانیشی گرتووە. بە پێی بەڵگەکان دیارە لاشەکان لە ناو گۆڕەکاندا ڕاکێشراون بێ ئەوەی لە ژێریانا شتێکدا دانرابێت. لە یەکێک لەو گۆڕانەدا دەرەکەوێت مردووەکە نەخراوەتە گۆڕەوە ئەم جۆرەیان لەنزیک گۆڕی چلیۆگ ئاشکرا بوو بەڵام ئەوەی بڵێین گۆڕ بە شێوەی بیناسازی پێوەی پەیوەست نەبوو بەڵام لەگەڵ مردووەکەدا دوو دەرزی سنجاق و مارپێچێکی حەوجۆش بەدەست گەیشتن. یەکێک لە گۆڕە پشکنراوەکان کە شوێنی سەرنجدان بوو لە گۆڕستانی لەممادا، تابووتێکی سواڵەتی گڵێنەیی بوو کە لە گۆڕی 26 کەوتە بەردەست، لە ناویدا ئێسکبەندێکی شێواوی مرۆڤێک هەبوو، درێژی تابووتەکە سەت و پانی 50 و بەرزی 30 سانتیم بوو. ئەم تابووتە لە یەکێک لەو دوو دیوارەدا دۆزرایەوە، کە دوو پەنجەرە لە کۆتاییەکەیدا هەبوون. لە ناو تابووتەکەدا سێ کونی بازنەیی پێنج سانتیم و نیو هەبوون، ئەم تابووتە خاوەنی چوار قاچی ناوبۆشە، بەرزییەکێکیان دوانزە سانتیمەترە و لە چوارگۆشە باڵاکەیدا بەخڕی بۆ جوانی دەرهێنراون. بە پێی بنەمای جۆری ئەو کەلوپەلانەی لەم گۆڕەدا بەدەستمان گەیشتووە کە شوێنی سەرنجدانن، پێوەی دیارە گۆڕەکە پەیوەستە بە ژنێک، بە سەیرکردنی درێژی یەکەی پێنج مەترە، بۆیە ئەوە دەرەکەوێت تایبەت بێ بە ژنێک لەوانەی پایی کۆمەڵایەتی بەرز بووبێ. لە ناو گۆڕەکاندا لەگەڵ پاشماوەی تێکچوونی ئێسکبەندی مرۆڤدا پاشماوەی ئەسقانی ئاژەڵیش بەدەست گەشتن کە زیاتر ئەم دیاردەیە پەیوەست بوو بەو خانەوادانەی مەڕوماڵاتیان لەوەڕاندووە یان ئەسپیان هەبوو، بەڵام لەبەرئەوەی پاشماوەی ئەو ئێسقانانە تێکچوون، ڕۆشن نییە کە ئایا ئاژەڵەکە تەواوی لاشەکەی لەگەڵ لاشەی مرۆڤەکەدا لە گۆڕەکەدا دانراوە یان بەشێکی لە ڕان و سەر و دەستی یان قاچی لە یەکێک لە سەرچاوەکاندا پاشماوەی ئێسکبەندێکی ئاژەڵی کە بۆ خانەوادەی ئەسپ بەخێوکەرە گەڕایەوە لە ناو گۆڕەکەدا نێژراون. لە ناو سەرچاوەکاندا چەندین گۆڕ هەبوون کە پەیوەست بوون بە مناڵ، قەوارەی ئەم گۆڕانە بچووکتر بوون. بیناسازیان بە بەراورد لەگەڵ کەسانی گەورە تەمەندا ساکارتر بوون و نەخشەکانیشیان هێلکەی بوون. لەم گۆڕانەدا کەلوپەل لەگەڵ مردووەکەدا دانەنرابوو تەنیا پاشماوەی ئێسکبەند نەبێت. خۆشەویستان لە ئەڵقەی داهاتوودا درێژەی ئەم باسەتان پێشکەش ئەکەین تا ئەو کاتە ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمی پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. گوێگرە بەڕێز و خۆشەویستەکانم کاتتان باش. خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. بیرۆبۆچوونی گەورە زانای تورک ئیسماعیل بێشکچی لەبارەی دۆزی کوردەوە بەشی چوارەم و کۆتایی. با لە مەسلەیەکی تر ورد بینەوە شۆڕشگێڕانی تورک هێشتا کە دەمەتەقێ لەسەر ئەوە کەن کە ئاخۆ کوردستان کۆڵۆنیە یان نا کورد مافی ئەوەی هەیە بە شێوەیەکی سربەخۆ خۆی ڕێبخاتەوە یان نا ئەم دەمە تەقیانە ئەمڕۆکەش هەر بەردەوامن. ئەم دەمە تەقیانە مایەی ئازار و داخن بەڵام من بە پێویستی ئەزانم ڕاست و دروست لەم مەسەلانە بکۆڵمەوە. کوردستان کۆڵۆنیە یان نا؟ لە کۆڵۆنی زیاتریشە. شەرەف و ناموسیشی تێدا زەوت دەکرێت. شەرەف وشەیەکی زانستیە نەک ئەخلاقی. ئەستەمە لە ڕێگەی ئامراز و چەکی زانستیەوە وەسفی کۆمەڵی کوردەواری و کڵۆڵی بکرێت، چونکە وشەی زانستی بەشی ئەوە ناکەن. لەم ساڵانی دواییدا وشەی پڕ بە پێست دەرکەوتن و دۆزرانەوە. دیارە کوردستان کۆڵۆنیەکی تورکیە، ئەڵێن تورکیا خۆشی نیوچە کۆڵۆنیەکی ئیمپریالیستیە. چۆن ئەگونجێ دەوڵەتێکی نیوچە کۆڵۆنی خاوەنی کۆڵۆنی بێ؟ تورکیا لە چی کەمە تا کۆڵۆنیالیست مستعمر نەبێ؟ سوپا و هێزی پۆلیس و مەخفەر و دادگا و ئاسایش و ئامرازی تری سەرکوتکردن لە تورکیا هەن. میکانزمی بەڕێوەبردن و گۆڤار و ڕادیۆ و تەلەفزیۆن و هەموو ئامرازێکی ڕاگەیاندن هەن. ئاخۆ ڕێبەری دەوڵەتی بۆرجوازی لە بواری بازرگانی و پیشەسازیدا و بۆ کە کوردستانکردن بە کۆڵۆنیەک ئەزمون و شارەزایی نییە؟ لە کەڵەکەکردنی سەرمایەداری کەمە؟ سوپای تورکیا لە 800 هزار سەربازی تێپەڕاندووە لە پەیمانی ناتۆدا پاش سوپای ئەمریکا دووەم سوپایە پۆلیس و جەندرمە و هێزی تایبەت و دەستگای مخابرات و نۆکەر و سیخوڕانیان زۆرن گەلێک مەڵبەندی هێزی تایبەت و هێزی یاسایشی هەیە کاتێک ئەم مەڵبەند و دەستگایانەش دروست دەکا مۆڵەت لە ئەمریکا وەرناگرێ هەر خۆی ئەم مەڵبەند و دەستگایانە بنیات ئەنێ و بەڕێوەیانە بە ناکرێت لەگەڵ دەوڵەتانی ئەمریکای ناوەڕاست و ئەمریکای باشووردا بەراوردی بکەین کە تەمەنیان ئەگات تا زیاتر لە 20 یا 30 ساڵ و بگرە 56 ساڵ و هەتا 100 ساڵیش. دەوڵەتی تورکیا بەردەوام بوونی هەمان ئیمپراتۆریەتی عوسمانیە هەر لە ئەنادۆڵ و خۆرەڵاتی ناوەڕاستدا تەمەنی لە هەزار ساڵ ئەترازێ. لەو زانیاریانە ئاگادارین کە میکاڤیللی لە کتێبەکەیدا میر نووسیوە. پێشتر نیزامولمولکی وەزیری سەلجوقیش لە سەدەی یانزەهەمدا لە کتێبەکەیدا سیاسەتنامە شتێکی تەواو وەک ئەوی نووسی. جا بۆ ئەوەی تورکیا ببێتە دەوڵەتێکی ئیستیعماری پێویستی بە مۆڵەت و داواکاری و شارەزایی ئەمریکایی و ئینگلیزەکان نییە. زیندانەکانی تورکیا پڕن لە زیندانی سیاسی، بۆیە شارەزایی ئەمریکایی و ئینگلیزی ناوێت. تورکیا لەم بوارەدا خاوەنی ئەزموون و شارەزایەکی درێژمەودایە. مەسەلەی ئیستیعماری کۆڵۆنیەکان و ئیستیعماری نیوچە کۆڵۆنیەکان پووچ و بێمانایە. ئێمە بە کورتی لەوە دواوین کە تورکیای نیوچە کۆڵۆنی چەندە سوپا و هێزی تایبەت و دەزگای پەروەردەکردن و بەڕێوەبەرایەتی مخابەرات و هیتری هەیە. کورد بەرامبەر هەموو ئەوانە چی هەیە؟ ئەگەر تورکیا بە هەموو ئەمانەوە نیوچە کۆڵۆنی بێ، ئەبێ بۆ کورد چی بڵێین کە هیچی نییە؟ نابێ ئەوەش لە بیری کەس بچێتەوە کە تورکیا تەنانەت خاوەنی ئەو کارگانەشە کە لە کوردستاندا هەن. بێگومان کوردستان کۆڵۆنیەکی تورکیایە. لە زەمانی مستەفا کەمالدا و لەو ماوەیدا کە تورکیا ئەوەندە بە ئیمپریالیزمەوە نەبەسترابۆوە، چەوساندنەوە و سەرکوتکردنێکی بەرین و بەرەو ئیستیعماریترین شێوە کە زۆر کوشتاریان تێدا قەوما و جێبەجێکران. با لەوە بدوێین ئاخۆ کوردستان کۆڵۆنییە؟ ئەم مەسەلەیە کوردە چەپڕەوەکان لە تورکە چەپڕەوەکان جیاکاتەوە. نزیکەی گشت چەپڕەوانی کورد بە بیرۆکەی کوردستان کۆڵۆنیەوە ئەژین لە کاتێکدا بەشێکی گەورەی چەپی تورک پێچەوانەی ئەوە ڕەدەکەنەوە بەڵام لەگەڵ بەرەگرتن و بەرینبوونەوەی شەڕی پێشمەرگەدا جەماوەرێکی فراوانتری لە دەوری کۆبوونەتەوە پێم وایە بیرۆکەی کۆڵۆنی چەمکێکی باشە بۆ ڕوونکردنەوەی بنیاتنانی کۆمەڵ و گەشەکردنی مێژوو. هەرچی چەپی تورکیا نە ئەم چەمکە وەرەگرێ و نە بەڕاستی لە گەشەکردن تێگا. بیرۆکەی کوردستان کۆڵۆنیە پەیوەندی بە مەسەلەی چۆنێتی ڕێکخستنەوە هەیە. ئەوەی بیرۆکەی ئیستیعمار قبوڵ بکا بە بیرۆکەی سەربەخۆیی ڕێکخستنیش ڕازیە بێ. حاڵی حازر ئەمە لە ئارادایە. چەپی تورک لێبڕاوانە و لاسارانە هەوڵی دا تا ڕێکخستنەکانی خۆی بەسەر کورددا بسەپێنێ و شێوەی ئەو پەیوەندیەش لە کوردستاندا هەیە و 1969 بۆ 1970 چەپی تورکی ئەرکی ئەنتەرناسیۆنالیستانەی خۆی بەرامبەر بە فەڵەستینەکان بەجێهێنا. لەم ساڵاندا ژمارەیەک لاوی شۆڕشگێڕ چوون بۆ فەڵەستین و لە خەباتی دژ بە ئیسرائیلدا هاوبەشیان کرد. چەندێکیش بیانویستایە ئەیانتوانی لەوێ بمێنەوە. هێندێکیان مەشقیان ئەکرد، هێندێکیشیان چالاکانە بەشداری شەڕەکانیان ئەکرد. ئەو ساکەش ئەوەی بە بیر نەئەهات بەرنامە و مەرجی یارمەتیدان بەسەر فەڵەستینیەکاندا بسەپێنێ. چەپی تورک بەو چاوانەی ئەڕوانیە فەڵەستینەکان تەماشای کوردستان و بەرگریە دیموکرات و شۆڕشگێڕەکەی ناکرد. ئەوان لەلایەنی ڕێکخستنەوە ناتوانن هیچ سوودێک بە کوردستان بگەێنن. جگە لەوەی ڕێگە بە ئەندامە کوردەکانی ڕێکخستنەکانیان بدەن جیا ببنە و ڕێکخستنی سەربەخۆیان دابمەزرێنن. نابێ کە باسی ئیستیعمارگەری و ڕێکخستنی هاوبەشەکەین ئەوەمان لە یاد بچێ کە کوردستان لە کۆڵۆنی زیاترە. کوردستان وڵاتێکە لە نێوان چەند دەوڵەتێکدا دابەش و پارچە کراوە. کوردستان کۆڵۆنیەکی نێودەوڵەتیە. داواکردنی با شۆڕشگێڕە کوردەکان لەگەڵ شۆڕشگێڕە عێراقیەکاندا یەک بگرن داخوازیەکی شۆڕشگێڕانە نییە، چونکە ئەم جۆرە بۆچوونانە سوودیان بۆ ئیستیعمارەوێ. بنچینەی گەوهەری کێشەی کورد لەم شتانەی خوارەوە خۆی ئەنوێنێ. کێشەی کورد کەمایەتی نەتەوەیی نییە، بەڵکو کێشەی نیشتیمان و گەلێکی لەلایەن ئیمپریالیزمی ئینگلیزی و فەڕەنسی و نۆکەرانی خۆیانەوە لە کەمالیەکان و مۆنارشیەکانی عەرەب و فارس دابەش و پارچە کراوە و مافیان بۆ دەوڵەتێکی سەربەخۆ زەوت کراوە. ئەمە گەوهەری کێشەی کوردە. ئەم پیلانە لە ساڵانی شەڕی یەکەمی جیهانیدا واتە ساڵی 1990 بۆ 1922 لە دەورانی شەڕی تورکی یۆنانی و شەڕی تورکی ئەرمەنیدا ئامادە و جێبەجێ کرا. لەو ماوەدا گەلێک کارەسات و مەسەلە قەومان وەک بوونی تورک و ئەرمەن و عەرەب و ڕووسیای قەیسەری و شۆڕشی بۆلشەویک و ئیمپریالیزمی ئەڵمانی و خەلافەتی سوڵتانی و ئەنوەر پاشا و کۆمەڵەی ئیتیحاد و تەرەقی و هێزە نەتەوەیەکان. ئەم دیاردانە سەرنجڕاکێشن و یەکجار پێویست دەکا پەیوەندی و پێکەوە گرێدانی ئەم دیاردە و چەمکانە لە نێو خۆیاندا و دیاریکردنی شوێنی کورد لە ڕایەڵەی ئەم پەیوەندیانەدا شی بکرێتەوە و لێیان بکۆڵدرێتەوە. سیاسەتی ئیمپریالیستی و ئیستیعماری دادپەروەرانە نییە، جێبەجێکردنی سیاسەتی پەرت و بڵاو بکە زاڵە بی زیانێکی گەورەی لە کۆمەڵی کوردەواریدا. ڕای گشتی و دیموکراتی جیهان و ڕای گشتی تورکیا بەڕوونی و لەنزیکەوە ئەم سیاسەتە ئەبین و ئێستاکەش دەستیان کردو بە ناڕەزای دەربڕین لە دژی سیستەمی ئیم ئیستعماری نێودەوڵەتان لە کوردستان ئەمانە بە شێوەیەکی درست و بەوردی بە دووی ڕێوشوێنی بەڕێوبردن لە کوردستاندا ئەچن ئەمڕۆکە کۆمەڵی کوردەواری ڕووبەڕووی چەندین مەترسی ڕاستەقینە بێتەوە تورک و عەرەب و فارس بەڕاستی کاروباری کورد بەڕێوە نابن دوورخستنەوەی سیاسەتی دەوڵەتە لە کوردستان کوردستان بەهۆی چەکی کیمیاییەوە بەڕێوە بن بۆ درێژەدان بە بەڕێوەبردنیان پیساییان دەرخوار دەدەن و ملکەچی و گوێڕایەڵیان بەسەردا سەپێنن بێتاوان بێ پرسیار ئەکوژن پاشتر لاشەکانیان ئەسووتێنن. کوردستان بە ئامراز و شێوازی زۆردارانە و سەرکوتکەرانە بەڕێوەبرێت. ئەبێ لە سایی هەلومەرجی وادا باسی مافی کورد بۆ چارەی خۆنووسین بکرێت. بۆچی ئەبێ کورد لەلایەن تورک و عەرەب و فارسەوە بەڕێوە ببرێ؟ ئەو مافێکی سروشتیە کە کورد خۆی خۆی بەڕێوە ببات و شایستەی ئەوەشە شێوەی خۆبەڕێوەبردنی کورد با خراپیش بێ لە بەڕێوەبردنە باشەکەی ئیستیعمار و ڕەگەزپەرستان و هێزە فاشیەکان باشترە. مافی مرۆڤ لە کوردستاندا تەواو پێشێل کراوە، هیچ شوێنەوارێکی نییە. کوردستان لە ڕێگەی بڕیار و فەرمان پێدان و دوورخستنەوە و داسەپاندنی چاودێریکردن و قەدەغەکاری و حوکمی زۆردارانەوە بەڕێوەبرێ. دەزگای ئیستیعماری تورکی لە کوردستاندا نوێنەری خەڵکی کورد ناکا. دەوڵەتی تورکیا دەوڵەتێکی ئیستیعماریە، بارودۆخی کوردیش لە هی کۆڵۆنیالیەک ئاڵۆزتر و گرانترە. دەوڵەتە ئیمپریالیستەکان تورکیا بە چەکی نوێ پڕچەک ئەکەن، ئەویش پێ بە پێ لە دژی خەڵکی بێتاوان و زۆر لێکراوی کورد بەکاری ئەهێنێ. بەڵام جیهان هەر لەو دەوڵەتانە پێک ناتەوە، بەڵکو ڕای گشتی جیهانیش لە گۆڕێدایە کە بە شێوەیەکی باش پەی بە داخوازی و ئامانجی دادپەروەرانە و دیموکراتی گەلی کورد دەبات و پاڵپشتی خەباتی شۆڕشگێڕانەیەکە بۆ ئازادی و سەربەخۆیی. پاڵپشتکردنەکە بە ڕێگەی جۆراوجۆر ئەکرێ. ئەم پاڵپشتکردنە هاوبەشی لە پەرەپێدانی خەباتی دیموکرات و شێڕشگێڕانە و بەربەرەکانی نەتەوەی کورد ئەکا. ئەمڕۆ مەسەلەی مافی مرۆڤ و گەلانی چەوساوە و ئیستیعمارکراو بووەتە مەسەلەیەکی دەقاودەقی مرۆڤایەتی. پیسایی دەرخواردانی خەڵک بۆ ئەوەی گوێڕایەڵ بن بە مەسەلەیەکی مرۆڤایەتی دانرێ. بەکارهێنانی چەکی کیمیایی بەگشتی گیروگرفتێکی مرۆڤایەتی سەردەمە. کەس بە خۆدا ڕانابینێت بڵێت ئەوە گیروگرفتێکی نێوخۆییە و پەیوەندی بە یەک دەوڵەتەوە هەیە. کورد ئەمڕۆ لە کوردستاندا شەڕێکی بێوێنە لە دژی ڕژێمە ئیستیعماریەکان ئەکات. داواکارە وەکو سەرپاکی گەلانی جیهانی هاوچەرخ جێگەی شیاوی خۆی بدرێتێ. ئەمە خەباتێکی هاوچەرخە دژی چەوسانەوە و سەرکوتکردنی ناهاوچەرخانە. لەبەرئەوە بێ ئەم ڕای گشتیە دیموکرات و شۆڕشگێڕەی جیهان و تورکیا پشتگیری ئەم بەربەرەکانیە ڕاستەقینەیە بکات و یارمەتی بدات تا بگاتە ڕێزی وڵاتانی تر. تورکیا تاکە دەوڵەتی خۆرهەڵاتی ناوەڕاست و ناوچەی بالقانە کە دان بە بوونی میللەتێک دانانێت و نکۆڵی لە هەموو مافێکی نەتەوایەتی و دیموکراتیەکە تەنانەت بولگاریاش کە نکۆڵی لە کەسایەتی و ناسنامەی تورکیا بولگاریەکان کرد لە تورکیاوە فێربوو تورکیا لەم بوارە فێرکەر و ڕێبەرە حکومەتی یۆنانیش کە مافی تورکانی خۆراوەی تورکیای زەوت کرد لە تورکیاوە فێربوو تورکیا لە ڕەگەزپەرستیدا سەردەستە تۆ بڵێ جیاناوچەشنی ڕەگەزپەرستی تورکیای تێدا بێ لە ڕەگەزپەرستی باشووری ئەفریقاش زیاتر کۆنەپەرستتر و دڕندەتر وێرانکەرترە ئەم ڕەگەزپەرستی ساڵانێکی زۆرە بەردەوام و درێژە کێشێ بەڕادەیەک بووە بە دەستگایەکی سربەخۆ تورکیا زۆر بە گرانی گۆڕانکاری تێدا ڕوودا ئەم ڕەگەزپەرستیە تایبەت بە تورکە نکۆڵیکردن لە نەتەوەی کورد و زمانی کوردی و بەهەن هەڵنەگرتن و سوکایەتی پێکردنی ڕووناکبیری و زمانی کوردی و داسەپاندنی ڕووناکبیری و زمانی تورکی لە جیان گەشتە پلەیەک کە ئیتر ئەگەر مرۆڤ نەبێ بە تورک نەتوانێ بژی. ئێمە لێرەدا بانگەوازی ئەوەکەین کە پێویستە پاڵپشت و دەستگیرۆیی بزوتنەوەی ڕزگاری خوازی کورد بکرێت بۆی ئەم نمونە بەدفەساڵە لەسەر ڕووی جیهان نەمێنێ. شۆڕشگێڕانی بەڕەچەڵەک کورد ساڵانی 60 و هەفتای ئەم سەدەیە بە شێوەیەکی بەربڵاو جێخۆیانیان لە ڕیزەکانی ڕێکخراوە تورکیەکاندا کردەوە و چالاکی سیاسیان نوان. ئەمڕۆ ئەمە یەکەم جار بەرتەسک بێتەوە. چەند ڕەخنەیەکم لەم بابەتە هەیە و لەسەر مەسلەی ئەنتەرناسیۆنالیزم چونکە ئەو کەسانە وەکو ئەنتەرناسیۆنالیست خۆ دەرەخەن کە بەوانە ئەوترێت زمانی کوردی ناقێکی زۆری بەرامبەر ئەکرێت و ئەبێ خەباتێکی شێلگیرانە بکەین بۆ لابردنی ئەم ناهەقیە. بەڕای ئێوە چارچیە؟ هیچ بیر و پێشنیازێکتان هەیە؟ وەڵام ئەدەنەوە ئێمە شۆڕشگێڕین ئێمە ئەنتەرناسیۆنالیستین کێشەی سەرەکی بەلای ئێمەوە شۆڕشگێڕی و مارکسیزم و لینینیزم مرۆڤ ئەگەر کورد یا تورک یا عەرەب بێ هیچ بایەخێکی نییە گرنگ ئەوەیە ئێمە ئەنتەرناسیۆنالیستین. ئەم قسانە وەڵامی ئەم باسە نین. لەلایەکی دیکەوە ئەوانەی کە لافی ئەنتەرناسیۆنالیزم لێدەن هەمیشە بە تورکی قسە ئەکەن و گوێ لە مۆسیقای تورکی ئەگرن و بە تورکی مۆسیقا لێدەن و شیعر و ئەدەبی تورکی ئەخوێننەوە. بە واتایەکی تر لەنێو ئاووهەوای ڕووناکبیری تورکیدا ئەژین. مناڵانیشیان بە ناوی تورکی وەکو جەنگیز و ئاسڵانەوە ناو ئەنێن. وەک تورک ئەژین و ببڕای ببڕ بە کوردی نادوێن زۆربیان کوردی نازانن مێژووی کورد نازانن ئەوانە بە تەواوی تواونەتەوە ئەگەر قسە هاتە سەر چەوسانەوە و کوشتار ئەوانە باسی مێژووی گەلانی ترەکەن بەڵام ئەو چەوسانەوە کوشتارە بە کۆمەڵانەی لە کوردستان کراون و ئەکرێن کەم زۆر ناویان نابن وێڕای ئەوەی کە مێژووی کوردستان پڕە لە نمونە وە کوشتاری زیلان 1930 قوتو لاچی 1937 بۆ 1938 تیلەردەرە کوشتاری بە کۆمەڵ کران کوردە ئەنتەرناسیۆنالیستەکانمان لە هەموو ئەمانە بێ ئاگان یان بیریان چۆتەوە بگرە هیچ دڵگەرم و بەپەرۆش نین بۆ ئەوەی ئەم ڕاستیانە بزانن. من بە شێوەی خوارەوە بیرەکەمەوە ئەوانە ناڵێن ئێمە کوردین چونکە زانن ئەم کوردبوونە چەند ئەکەوێ لەسەریان بۆیە لافی ئینتەرناسیۆنالیزم لێدن لەبەرەوەش کە ئەوسا پۆلیس یان داواکاری گشتی داواکات حەقی ئەمە بدەن ئەوانە لە لایەکەوە ئەیانەوێت لە هەموو کەس زیاتر شۆڕشگێڕ بن و لەلایەکی دیکەشەوە کەمتریان زیانیان لێ بکەوێت هەموو زانین ئەگەر یەکێک بڵێ کوردم و داکۆکی لە مافە نەتەوایەتی و دیموکراتیەکانی کورد بکات چۆن ئەشکەنجە درێت و ئەچەوسێتەوە هەروەها ئایا بە تورکی قسەکردن و گوێ لە مۆسیقای تورکی گرتن و وەک تورک ژیان و ناوی تورکی لە مناڵنان بەسن بۆ ئەوەی مرۆڤ ببێ بە ئەنتەرناسیۆنالیست ئەگەر مەسلەکە وابواە تێگڕای تورک ئەبوونە ئەنتەرناسیۆنالیست ساڵی 1971 دۆستێکی کوردم هەبوو ئەیوت من ئەنتەرناسیۆنالیستم مناڵەکانم بە ناوی جەنگیز و ئەسڵان و ناونێم بێگومان ئەمە ئارەزووی ئیستعماری تورکیا ئەمە لە کاتێکدا کە ناوی کوردی لە پێچینەوە بە پێی یاسا قەدەغە بوو. کەسایەتی خۆیان ناپارێزن و زۆر لە خۆ ناکەن تا گوزەرانی سەختی گەلەکەیان بگۆڕن کە تەواو بە قوڕداچووە. ئەوانە نەک هەر ئەنتەرناسیۆنالیست نین، بەڵکو ناشتوانن ببنە دیموکراتی شۆڕشگێڕی ڕاستەقینە، چونکە شۆڕشگێڕ ئەو کەسەیە کە دژایەتییە کۆمەڵایەتییە سەرەکییەکان ئەبینێ و خەبات بۆ چارەسەرکردنیان ئەکات. ناشێت کەسێکی دوور لە کێشەی میللەت شۆڕشگێڕی ڕاستەقینە بێت. ئەو کەسەی کە پێی بە دژایەتیە سەرەکیەکانی کۆمەڵەکەی بات و تێناکۆشێ ئەو هێزانە دەستنیشان بکە کە ئەم دژایەتیانە چارەسەرەکەن و ئەرکی خەباتگێڕانەی خۆی نازانێ ناکرێت ببێت بە شۆڕشگێڕێکی بارنەگۆڕ. ئەوەی بۆ میلەتەکەی خۆی شۆڕشگێڕ نەبێ پشتگیریکردنی لە خەباتی دیموکرات و ڕزگاریخوازی گەلانی تر کەڵکێکی زۆری نابێ. ئەنتەرناسیۆنالیزم بە تەنیا لەسەر بناغەی یەکسانی گەلان لە نێوان خۆیاندا گونجێ کە دەوڵەتێکی سۆسیالست پشتگیری گەلانی ئیستعمارکراو و چەوساوە ئەکا ئەوە کارێکی ئەنتەرناسیۆنالیستیە و پێویستە لەسەریان ئەرکی ئەنتەرناسیۆنالیستیان بەجێ بێنن. ئەمە پەیوەندێکی ئەنتەرناسیۆنالیستی شیاوی تێگەشتنە چونکە زۆربەی کێشە کۆمەڵایەتەکان لەم جۆرە وڵاتانەدا چارەسەر کراون. بەرگری لێکردن و پاڵپشتی گەلانی چەوساوە و ئیستعمارکراو ئەرکێکە ئەبێت جێبەجێ بکەین. بەڵام پشتگیریکردنی چینی کرێکارانی دەوڵەتانی پەرەسەندوو لەلایەن گەلانی ژێردەستەی چەوساوە و ئیستعمارەوە تا چ ڕادەیەک بۆ چارەسەرکردنی گیروگرفتەکانی ئەم گەلانە بەکەڵک ئەبێ. ئەگەر گیروگرفتە پەلەکانیان بەجێبهێڵن و بایەخ بە گیروگرفت و کێشەی چینی کرێکار لە دەوڵەتانی پەرەسەندوو بدەن، ئەمە ئەوە ناگەیەنێ ئەوانە خۆ لە کێشە تایبەتیەکانی خۆیان ئەدزنەوە، ئەم کارە ئەبێت بە هاوکاریکردنێکی ئەنتەرناسیۆنالیستە. لە هەلومەرجی ئێستادا یارمەتی کورد بە کرێکارانی سۆڤێت یان ئەڵمانیا یان ئینگلیز یان کرێکارانی هندستان و میسر ناگا، چونکە کورد چەوساوەیە و بەها مادی و مەعنەویەکانی زەوت کراون، لە کاتێکدا ئەکرێت پشتگیری چینی کرێکاری جیهان بە خەباتی نەتەوەیی و دیموکراتی کورد بگات و هەر ئەشبێ بگات. ئەبێ لەم چوارچێوەیەدا لە مەسەلەی ئەنتەرناسیۆنالیزم بکۆڵدرێتەوە. پێم وایە پاڵپشتی پێویستی ئەنتەرناسیۆنالیستانە بە بزوتنەوەی ڕزگاریخواز و شۆڕشگێڕی کورد ناگا. ئەبێ بپرسین بۆچی ئەم پاڵپشتکردنە ناگا؟ هەندێکیان ئەڵێن چونکە کورد ئەنتەرناسیۆنالیست نیە. بەڵام ئایا ئەنتەرناسیۆنالیزم بە تەنیا ئەرک و ئیشی کوردە؟ ئەی سۆڤیەت و چین و ئەلبانیا و بولگاریا و دەوڵەتانی وەک چیکوسلۆفاکیا، چینی کرێکاری تورکیا و فەرەنسا و ژاپۆن و هیتر ئەرکی ناسیۆنالیستیان چ نییە؟ بۆچی ئەوانە تا ئێستا بێدەنگ ماونەتەوە؟ کورد ئەبێ لەو مەسلەیە ورد بێتەوە و لێی بکۆڵێتەوە. ئەبێ ئەو کوردانەی کە لافی ئەنتەرناسیۆنالیزم لێدەن لە خۆیان بپرسن بۆچی دەوڵەتانی سۆسیالست و چینی کرێکارانی دەوڵەتانی پەرەسەندوو پشتگیری بزوتنەوەی ڕزگاریخوازی کورد ناکەن و چاوی لێ ئەنوقێنن، بۆچی پاڵپشتی دەوڵەتانی ئیستیعمار کەرەکەن و پەیوەندی لەگەڵدا بەتینەکەن. ئەبێ پرسین بۆچی ڕێکخراوی ڕزگاری خوازی فەڵەستین پشتگیری کورد ناکا لە کاتێکدا لایەنگری ئەو دەوڵەتانەکە کە کورد ئەچەوسێنەوە. لە پاڵ هەموو ئەمانەشدا وەک سەرنجەدەین لەم ساڵانەی دواییدا دۆستانی کورد ڕوویان لە زۆربوون کردووە. لە هەمان کاتدا ژمارەی شۆڕشگێڕان و دیموکراسیخوازانی پاڵپشتکەری خەباتی کورد لە پێناو ئازادی و سەربەخۆییدا هەر زیاد دەکا، ڕۆژ بە ڕۆژ دادپەروەری و ڕاستیی بزووتنەوەی ڕزگاریخوازی کوردستان ڕوون ئەبێتەوە. خۆشەویستان ئەڵقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵقەی داهاتوو ڕێز و سڵاوی فەرمان عومەر جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان سڵاوتان لێبێ خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. ئاینزا و ئاین لە ڕۆژگاری ساسانیدا بەشی یەکەم. نمونەی ئەو ئاینانەی لە ڕۆژگاری ساسانیدا پەیڕەو و لایەنگریان هەبووە ئەمانە. تیپی سابئین، ئەم تیپە لە پەیڕەوانی حەزرەتی یەحیان کە لە ڕۆژگاری یەکەمی زاییندا لە شام و ڕۆخەکانی ئەردەن دانیشتوون، بەڵام لەبەرئەوەی دوژمنایەتیان لەگەڵ ئیسرائیلەکاندا بووە بەهۆی ئەوەی ئارەزوویان لە ئاینی عیسایی بووە بۆیە بە نابەدڵی کۆچیان کردووە. دینی عیسایی، ئەم ئاینە لە مەداینەوە تاکو سەمەرقەند پەیڕەوان و لایەنگرانی بڵاو بوونەتەوە و لە سەردەمی ئیمپراتۆری ڕۆمی خۆرهەڵات قوستەنتیندا بەهۆی ئەو دینە کە بە ڕەسمی ناسرا و توانای بڵاوبوونەوەی زیاتری بۆ ڕەخساوە. دینی تر کە لە سەردەمی ساسانیەکاندا لە خۆرهەڵاتی ئێران ڕەواجی هەبووە بوزیە. ئەم ئاینە لە ساڵی 260 پێش زین لە سەردەمی فەرمانڕەوایەتی ئاشوکای دامەزرێنەری زنجیرەی کۆشان بووە دینی ڕەسمی و کۆشانیەکانیش ترسی گەورەیان بۆ ساسانیەکان دروست کردووە هەتاوەکو دراویان بە ناوی پیرۆزی برای شەهپور یەکەم بەدەست گەیشتووە کە پاشای باکووری خۆرهەڵاتی ئێران و خۆراسان بوون لە سەدەی سێیەمی عیسایی کە لە ڕوویەکیدا مەزدا پەرستی پیرۆز پاشای کۆشانی بە ئێمە ناساندووە و لە ڕووەکەی تریدا بوزا خودا نووسراوە. مەزەبی جولەکە لە بابل و خۆرەڵاتی فوڕات هەروەها لە ئێرانیشدا لایەنگری هەبوو جگە لەوەش دینی مانەوی و خۆرپەرستی و زەردەشتی و زروانی لەو سەردەمەدا ئەمانە ڕەواجیان هەبوو لەبەرەوەی مەزەبی ڕسمی لە ئێراندا ڕەواجی نەبوو بۆیە هەتاوکو سەردەمی ساسانی ئەو گەلانەی سەر بە ئێران بوون هەریەکە و باوەڕی مەزەبی دینی خۆیان بووە و تێیدا ئازاد بوون. ساسانیەکان لە ئێراندا بە ڕەسمی مەزەبی زەردەشتیان ناساندووە و بناغەی یاسایان لەسەری دانا و لەگەڵ ڕۆحانیە زەردەشتیەکانیشدا یەکیان گرتووە. دروستکردنی ئەم پەیوەندی خۆشەویستیە لە نێوان ئاین و دەوڵەتدا تاکو کۆتایی چاخەکە فەرمانەکانی ماوەتەوە. ئەردەشێر یەکەم ساڵی 226 بۆ 241 زاینی لە کاتی دانیشتنیە لەسەر تەخت فەرمانی بە هێربزانی قازی زەردەشتی داوە کە ناوەڕۆکی ئاوێستای پەرش و بڵاوی سەردەمی ئاشکانی 250 پێش زین بۆ 226 زین کۆبکاتەوە و لەسەر شێوەی خۆی دایبنێتەوە بۆی ببێتە پەڕاوێکی ڕەسمی یاسایی و بڕیاری لەسەر بدرێت. ئاوێستای ساسانی کە بەشە بچووکەکەی ئێستا کە ماوەتەوە پوختەی ئەو بەشەیە کە لە پەڕاوی هەشتەم و نۆیەمی دینکەردا هەیە و لە چاخی نوێی زایانی بە زمانی پەهلەوی نووسراوە. لێرەدا تێبینی ئەوەکەین ئەو پەڕاوە نەک تەنیا یاسا ئاینیەکانی لەخۆگرتووە بەڵکو یاسای زۆری مەعریفی تێدا نووسراوە کە زانستی جۆراوجۆری لەخۆگرتووە. بەو شێوەیە ئاینی زەردەشتی لەژێر کاریگەری بیری نوێدا خۆی دیوەتەوە و مرۆڤی بە قەناعەت وەکو پیاوچاکێک کاری لە ئاینە نوێکەدا کردووە، ئەم دیاردەیەش بووەتە هۆی ئەوەی ئەوانە بەرەو قاڵبوون و توانەوەی زیاتر لەناو ئاینەکەدا بمێننەوە. لە سەردەمی ساسانیەکاندا مەیل بە خوایەک دراوە کە لە دوابەشی کۆتایی ئاوێستادا ناوی بە ناونیشانی بنیاتگەری خوای تاک و تەنیا هاتووە کە لەسەر باوەڕی خێر و شەڕ کاری کردووە. ساسانیەکان موغەکان کە لە بنەچەدا خێڵێک بوون لە قەومی ماد پلەکانی ڕۆحانی لە ناویاندا هەڵبژێردراون ئەمەش لە کاتێکدا بووە شەریعەتی زەردەشت خۆراوا و باشووری ئێرانی گرتوەتەوە موغەکانیش پێشەوایانی ئاینی نوێ بوون لە پەڕاوی ئاوستادا ناوی چینی ڕۆحانی بە هەمان ناونیشانی کۆنی هاتووە کە مانای ئاترون ئەبەخشێ و لە سەردەمی ئاشکانی و ساسانیشدا کاری پێکراوە ئەم تایەفەیە لە مۆغەکان لەو ڕۆژگارەدا لەو کەسانە بوون کە بۆ ڕەگ و ڕیشەیەک گەڕاونەتەوە بەڵام ئەوانە چینێکی تایبەت نەبوون وەکو خێڵێک ناسراو ببن و بناسرێنەوە و کاری دین پەرستنی خواوەندیان ئەنجام دابێت. لە سەردەمی ساسانیەکاندا ڕۆحانیەکان و نەجیبزادەکان واتە پاشای تایەفەکان خزم و هاوڕێی یەکتر بوون و هەرواش ماونەتەوە هەتاکو قۆناغەکانی لاوازی و هەڵوەشاندنەوەی دەوڵەت کە هاوکاری پاشا بوون. سەرۆکی ڕۆحانیەکانیش هەمیشە لە ناو تایەفەی موغەکاندا هەڵبژێردراون، ئەم تایەفەیەش لەگەڵ ڕۆشتنی کاتدا بەرەو توندوتیژی ڕۆشتوون، بەڵگەش بۆ ئەمە مێژووی ئەفسانە ئامێزی پڕشانازی شەجەرەی خۆیانە کە لە ڕیزی پێشەوە ناویان براوە و شەرافەتی ئەوەیان پێدراوە کە چاودێری خانەدانە گەورەکان بکەن. ساسانیەکان بنەچەی خۆیان ئەبەنەوە بۆ سوڵتانی هاخامەنشی کەیگوشتاسپ، کە پارێزگاری لە زەردەشت کردو بەڵام زۆرینەی خێزانە گەورەکانی سەر بە ئاشکانیەکان خۆیان ئەبەنەوە بۆ سەر ویشتاسپ لە هەمان کاتیشدا موبیزەکانی خاوەنی پەرستگای ئاگر بنەچەی خۆیان ئەبەنەوە بۆ سەر. و عەمەلیدا فەتوای داوە و لە ڕامیاری ڕۆحانیەکانیش ئاگادار بوو. گومان. نزا بۆ خۆر و مانگ و ئاو بکەن، هەروەها لە کاتی نووستن و هەڵسانیشدا دەم و چاویان شۆردووە و کەمەریان بەستووە و خواردنیان خواردووە، هەروەها پێویستیەکانی تریشیان جێبەجێ کردووە لە بڕینی نینۆک و قژداهێنان. ڕۆمی تێدا بووە. خۆشەویستان لاڵقەی داهاتوودا درێژێن باسەتان پێشکەشەکەین تاوکاتە ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند فەرمونون بەخواتان ئەسپێرین. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. هێما هەڵکۆڵراوەکانی سەر لاشەی بەردەکان بەشی دووەم و کۆتایی. هەندێک لەو هێما وەسفکراوانەی پاسارگاد لە تەلاری خەزانەی داریۆش لە تەختی جەمشید و بەردە چاکراوەکانی تریش لەم کۆمەڵەیە لە تەختی جەمشیدیش دووبارە بوونەتەوە بە زۆری ئەوانەی بە شێوەی تەرکیبی هەڵکۆڵراون. پڕۆفیسۆر ئاس نیلاندەری شوێنەوارناسی سویدی هێما هەڵکۆڵراوەکانی سەر بەردە نەقاریراوەکانی لە تەختی جەمشید کۆی کردوونەتەوە و جێگیری کردوون کە لەو فەزایانەدا نەخشە سازیان بۆ کراوە و لای خۆیەوە بە ئەنجامی گەیاندووە کە پەیوەستن بە بەردە چاکراوەکان. بیرازکردنی ئەم بەردانە لەسەر شێوەیەکی دیار پەیڕەو نەکراوە، بەڵام شێوەی ئەو نەقاڕیانە و نزیکیان لە یەکترەوە وای کردووە لەوانە بە گشتی هێماکانی پاسارگاد و کەنگاوەر و تەخت نشینی شاری گور لە ناو یەکتردا کۆ ببنەوە. لێکۆڵینەوەکانی پرۆفیسۆر نیلاندەر لەسەر تەلاری خەزانەی تەختی جەمشید، چیرۆکی هەڵکۆڵینی هێمای سەر بەردە مورەکەبەکان، بازەکە، بەو جۆرەیە نمونەی خاوەن مورەکەبەکان واتە دوانەی لە سێ هێما جیاوازەکاندا لە پایەی کۆڵەکەدارەکاندا بیراز کراون، خودی هێماکانیش پسپۆڕین کە پیتەکانی ناوی ئەوانەی لە گۆشەی بەردە چاکراوەکاندا لەسەریان هەڵکۆڵدراوە. ئەم شوێنەوارناسە لێکۆڵەرە ژمارەیەک ڕەشنووسی ئەو بەردانەی بۆ وێنەگرتنیان کۆکردۆتەوە و بەردەوام ناردوونی بۆ چاپکردن. لەوبەر دیولافوا چوار هێما لەوانە و دواتر ئاستروناخ لە هەمان سنووردا هێماکانی لە پاسارگاد لەگەڵ کۆمەڵی هێماکانی بەردەکانی تەختی جەمشید کردووە کە هاوشێوە وەستاونەتەوە. لەوانە مومکین بێ ئەم هاوشێوەیە شتێکی وا نەگەیەنێت، لەوانەشە لاسایی کردنەوە بووبێت لەبەر شتێک، بەڵام بۆ ئەوانە شارەزاکان زیاتر باوەڕیان وایە کە ئەم هێمایانە پەیوەست بن بە نەقاڕەکانەوە یان بە سەرپەرشتکاری گروپی نەقاڕەکانەوە. بەپێی ئەو تێبینیانە وا ئەبینم زیاتر بە ئەهلی هونەر و پسپۆڕێتی هێما جیاجیاکان لەو خاڵانەشدا پەیوەست بن بە نەقاڕەکانەوە، ئەمەش ئەو باوەڕەمان پێدا کە لێکچوون لە نێوان ژمارەیەک لەو هێمایانە چ ئەوانەی پاسارگاد یان ئەوانەی پایەی کۆڵەکەداری خەزانەی تەختی جەمشید بێت یان ئەوانەی بەردە چاکراوەکانی بێستون و تەخت نشینی شاری گور و کەنگاوەر بن ڕێکەوتن لە ناویانە ئاسایی نەبوو. هەندێکی تر لەسەر ئەو باوەڕن بوونی هێما باوەڕێکی یۆنانیە و لە خۆرهەڵات کەمتر لە ناوە بڵاو بووە و بەر لە ڕووداوەکانی بینای پاسارگاد ناسراو نەبووە. ئەم ڕایە توانرێ وەربگیرێت بەهۆی ئەوەی پێچێت لە دوایدا دەستیان بە هەڵکۆڵین کردبێ. ژمارەیەک لەو هێمایانەی تەختی جەمشید کە کۆبوونەتەوە بە بەڵگەی بینینی یان لەلایەن دوو کەسی پسپۆڕەوە و نمونەیان لەسەریان هێناونەتەوە وەکو ڕا گۆشمەنی و جیم هانفمانن کە هەردووکیان پسپۆڕن لە زمان و نووسینی لیدی. ئەم هێمایانە بە هێماکانی نەقارەکانی بینای لیدییەکان هاوشێوەن. بەپێی ئەم هێمایانە و پشتبەستن بەو تیۆرانە و وتەی پسپۆڕان لە خۆیدا پرسیارێک دێنێتە پێشەوە بەو جۆرەی لێدێت کە نەقارەکان وەستاکاری یۆنانی بوون لە ڕۆخەکانی ئاسیای بچکۆلە و بەناونیشانی نەقار بەکارهێنراون. لەوانەشە ئەم بۆچونە لە ڕاستیەوە نزیکتر بێ ئەگەر بتوانرێ بسەلمێنرێت. بوونی نووسینی لیدی لەلایەن نەقاڕەکانەوە کە لە ئاسیای بچکۆلەوە هاتبن و بەکارهێنرابن لەو ماوەیەدا. لەمەدا بەپێی بەڵگەکان و زانستی یۆنانی سریانی دەربارەی بوونی شارەکان و قەڵاکان لە نێوان کاربەدەستانی ڕۆمی خۆرهەڵات و ساسانیدا لە نامەی ڕووداوەکاندا دیار و لەبەرچاون لەوانە سێ گروپیان بەکارهێناوە و کاریان پێکردوون کە پێکهاتوون لە پیشەوەران و سەنعەتکارەکان و کۆیلە و جوتیاری کۆچەرنشین کە داواکەن کەرەستەی پێویستیان بۆ دەستەبەر بکەن و بەردی پێویستیش بۆ دیواری عەمارەکان بشکێن و ئامادەی بکەن. باسی ئەم گروپانە لە بینای دیوارە هاوبەشە دیارەکانی سەردەمەکەدا هاتووە، چاودێرەکانیش کاریان لە عەمبارەکەدا بەگەڕخستنی کارەکەیە و چاودێریکردنی و کرێشیان زۆرە و کیسەکانیشیان پڕە. نەقاڕەکان زۆر جار بەهۆی ئەوەی ناونیشانی شارەزایان بووە گرنگی چاکیان پێداون لە کاری بیناسازیدا. ئاناستایسیۆس کەسانێکی لە نەقاڕەکان و بەنناکان بە زۆر فەرمانی پێداون بۆ شوێنی تر بڕۆن تاوەکو کارەکە تەواو بکەن و پارەی ماندووبوونەکەشی پێداون. بەناکان و نەقارەکان واژەی ئاشووری بارگالە ئەیانگرێتەوە کە مانای شارەزا بەخشێ. ئەوەی لە نامەی ڕووداوەکانی سریانیدا بەدەستگەشتووە لە سەرتاسەری سووریا ئەوە گەنێت کە بەناکان کۆکراونەتەوە و ڕەوانەی شوێنی تر کراون بۆ کارکردن کە مزەی هیلاکبوونەکەیان پێداون فەرمانی تایبەتیش بۆ ئەوانە دەرچووە کە کەمتەرخەم بوون لە کارەکانیاندا کە پێویست بووە ماندووبوون بە مێشکیانە نابێت بەشێک لەم کارانەش بە فشار کراوە کە هۆکارێکە بۆ خێرایی تەواوبوونی کاری بیناسازیەکە کە پێشکەش کراوە جارێکی تر لە شوێنێکی تر لە نامەی ڕووداوەکاندا ئەمە گەشتووە. سەرگیۆس پیاوچاکی قەڵای بیرتای ڕۆخی فرات لە ڕووداوەکاندا دەستپێشخەری کردووە و پاراستنی دیواری بیناکان. بۆم کاری ئیمپراتۆر چەند پشکێک ئاڵتونی لە ژێر دەستی ئەودا داناوە. لە ئەترافی خۆراوای ڕووباری ناوچەی مابوک کە فەرماندە سەربازیەکەی ئاریۆ بیند بووە فەرمانی بە دروستکردنی دیواری بیناکە داوە و خەڵکی دەوروبەرەکەش هاوبەشیان کردووە کاری تەواو بیناکە کە لە قۆناغەکانی کۆتایی بووە خەڵکەکە هەر کەسە و بە پێی مەقام و هەڵوێستیان ناچار قایل بە داواکەی سەرداری ڕۆمی بوون ئەمەش جارێکی تر دیمەنی ڕووداوەکان دەرەخا بۆ خزمەتکردن. لە بیرتاش جارێکی تر قەشە سەرقاڵی کاری بینایەکی سەرنجڕاکێش بووە بۆ ئەنجامدانی ئەو جۆرە دامەزراوانە پیاوانی ئاینی پلەبەرز کە کۆمەڵێک لە مەلاک و خاوەن زەوی زۆر بوون هۆکار بوون بۆ ئامادەکردنی تفاقی پێویست تاوەکو بیخەنە بەردەستیان. لە نێوان هێماکاندا هێما دوانیەکان بە تایبەت ئەوانەن کە لە خەزانەی داریۆش تەختی جەمشید لە هەمەدان و کەنگاوەر بەرچاوەکەون لە خەزانەکەدا مانگ و درەخت لە کەنگاوەر مانگ و درەختی خورما هەروەها هەندێک لە شێوەکان و نیشانەکانیش لە کۆمەڵەی پیتەکانی یۆنانی فینقی و هەر لەو شێوەیەش لە کەنگاوەر و پاسارگاد لە تەلاری خەزانەکەدا بە شێوەی لەیەکچون و یەکسان هەبوون. بەو جۆرە هێماکان و نیشانەکان و ناوە بچووکراوەکان لە کەنگاوەر بە تەواوی لە پشت و ڕووی بەردەکان لەسەر لاشەی دیوارەکان کە نهێنی بوون لەبەرچاو نەبوون هەڵکۆڵراون، هەروەها لە تەختی جەمشید و پاسارگاد و تەخت نشینی فەیروزاباد و بێستون و کاروانسەرای سەفەوی و 40 کۆڵەکەکەی ئەسفەهان تەواو لە ڕووی بەردە نەقاری کراوەکان هەڵکۆڵراون. ئاریخ ئاشمیت کنەوپشکنەری تەختی جەمشید بە ڕەهایی تێڕوانینی وایە کە هێما هەڵکۆڵراوەکان پەیوەستن بە نەقاڕەکانەوە. دوای خوێندنەوەی هێماکان و پێوانەکردنیان لەوەش دڵنیا بوو کە تەلاری خەزانە و بەشەکانی ژێرەوەی لە قۆناغە جیاجیاکانی تردا دروستکراون، بەڵام هێماکانی ڕووی بەردەکان پەیوەستن بە نەقاڕەکانەوە. تێڕوانینێک بۆ سەر شێوەی هێماکان و پیتەکان و نیشانەکان لە پاسارگاد، تەلاری خەزای داریۆش لە بێستون کە بەگشتی لە بەردە نەقاڕیکراوەکان هەڵکۆڵراون، ئەوانە لەو کۆمەڵانەی خۆیاندا بە پیتەکانی لیدیایی و یۆنانی کۆن و یۆنانی و فینقی و ئارامی دابەشکراون و ڕیزبەندیان لە کۆنترین ڕۆژگارەوە بەپێی پێوەرەکان لە پاسارگاد و دەخلی جەمشید هەبوون و دانراون کە لەسەریان نەتوانین ئەنجام وەربگرین. بەو جۆرە توانین بڵێین شارەزایان لە لیدیە و ئاسیای بچووک لە ڕۆژگاری کوروش بۆ ئێران هێناوە دوای سەرکەوتنی بەسەر کرۆسۆسدا بۆ ناوچەکان و بیناکانی پاسارگاد دواتر لە تەختی جەمشید سەردەمی هاخامەنشی کاریان پێکردوون. ئەم دەست پێکردنی کارە نیشانەیە بۆ سەرەتای هەڵکۆڵینی هێماکان و ناوەکان لەسەر ڕووی بەردەکان. لە سەردەمەکانی سلوقی و پارتیدا هێماکان و نیشانەکان بە زۆری بە یۆنانی و ئارامی و پەهلەوی ئاشکانی نووسراون یا وەکو لاسایی کردنەوەی هێما بەکارهێنراوەکان لە سەردەمی هاخەمەنشیدا باو بووە و بەڵگەش بۆ ئەمە سەرچاوەکەی لە ئەنجامی کاریگەری شێوە ڕۆشتوەکەی کارگێڕانی بووە کە ئیعتیبار بەخشین بووە بە تەلارسازی سەردەمەکە. لە سەردەمی ساسانیدا هەمان ئەو هێمایانە و پیتی ئەلفبای پەهلەوی ساسانی سوودیان لێ بینراون و پشت و ڕووی لاشەی بەردەکان ناوی تایبەت یان ناوی کورتکراوەی وەکو پیرپیرۆس هەڵکۆڵدراون. خوالێخۆشبوو ڤلادیمیر لۆکۆنین سەرۆکی بەشی دراوی ساسانی لە مۆزەخانەی ئارمیتاج لە سەفەرێکی فەحسکردنی وێنەکانی کەنگاوەر لە ساڵی 1353 ژمارەیەک لەو هێمایانەی ساسانی بوونەتە سەرچاوە بۆ لێکۆڵینەوەکەی و خوێندنەوەیان و بڕیاردان لە هێماکان کە ڕاپۆرتەکەی لەسەریان نووسیوە. ئەو بەردانەی هێما یان پیتی ڕۆژگاری ساسانی هاوشێوەیان لەسەرە کە لە بینای دیواری گەورەی ڕۆخی دەربەندی ڕووباری گامەسیاب لە ژێرەوەی کێوی بێستون بوون و بەردی پەرش و بڵاون، هێمای سەردەمی ساسانین و لە فەیرۆزاباد و ئەسفەهانیش لە ناویانە لەیەکچوون هەن. درێژی ئەم دیوارە 1100 مەترە و ئەستوریەکەی 25 مەترە کە لە ڕوخی سەرابی لە ژێرەوەی شاخی پەڕۆ دیمەنەکەی لەبەرچاو دروستکراوە، دیوارەکەش لەسەرخۆ بەرەو تێکچوون چووە و بەردەکانی بڵاوبوونەتەوە و لە سەردەمی سەفەویدا بەو بەردانە کاروانسەرای بێستون دروستکراوە. بەرزی ئەم دیوارە کە بە بەردی چاکراو و گەچ دروستکراوە بە چوار مەتر گەیشتووە. لە کۆنین ئەو بینایی بردۆتەوە بۆ خەسرەوی دووەم واتە خەسرەوی پەروێز. پڕۆفیسۆر گرد گروپ کە بە ناونیشانی ئەندامی نێردراوی شوێنەوارناسی ئەڵمان لە تەختی سلێمان لە ئازەربایجان کاری کردووە و تەواوی ئەو هێمانەی سەر لاشەی بەردەکانی کەنگاوەری سەیر کردووە و ڕووی هێما و نووسینە هەڵکۆڵراوەکانی خوێندۆتەوە و لەو ناوانە و نووسینە هەڵکۆڵراوانەی بچووک کراونەتەوە تێگەشتووە کە پەیوەستن بە ناوەڕاستی سەردەمی ساسانی لەو زەمینەیەدا و لە ئەنجامی خوێندنەوەی خۆی لەبارەی وێنەکانەوە ناردووە. ئەو پارچە بەردانە هێماکانیان سەرچاوەن بۆ لێکۆڵینەوە و بڕیاردان و نموونەی جیاجیا لە کاروانسەرای سەفەوی و بەردەکانی پردی خەسرەو نزیک بێستون هەروەها ڕووی بەردەکانی فەرهاد تەراشیش وێنەیەکی بەرهەمداری ئەو دەستکەوتەن. هەشت پارچە بەردی تاشراو جارێکی تر لە شارۆچکەی بێستون بە شێوەی پەرت و بڵاو دەرکەوتوون و هەن کە هەموویان ناوی مەزدایان لەسەر هەڵکۆڵراوە ئەوان باوەڕیان وایە کە ئەم ناوانە و هێمایانە پەیوەستن بە نەقاڕەکان یان بەرتاشەکانەوە. ئەو بەردانەی کە لە کاروانسەرای سەردەمی سەفەوی بە گشتی لە بێستون بەکارهێنراون لە بیناکانی سەردەمی ساسانی لە بێستون یان دیواری ڕۆژگاری ساسانی وەرگیراون. بە تێڕوانینمان بۆ سەر لێکۆڵینەوەی خاوەن توێژینەوەکان، هێماکان بە گشتی پەیوەستن بە نەقاڕەکان و بەردتاشەکان وەکو زانراوە. بەردەکانی لاشەی پەرستگای کەنگاوەریش چاک نەکراون و خاوەنی هێماش بوون لە سەردەمی هەخامەنشی یۆنانی و پارتی و پیتەکانی بە نووسینی پەهلەوی ساسانی ناوەند بوون. بەو پێ و نیشانانە و ناوانە بۆ کەسانی تایبەت ئەگەڕێنەوە کە نەزریان کردووە و باوەڕیان وایە ژیانەوەی بینایەکی مەزەوی پیرۆز لێکدانەوە و دەربڕینی تری ناوێ. بەپێی تیۆری ئاشمیت، هێماکان کە لە تەلاری خەزانەی تەختی جەمشید دیارن و ڕیزبەندیان لە ژێر هێمای تایبەت بۆ بیناکان و بەردەکان کراوە، واتە بۆ ژووری ژمارە 83 و 64 و هەیوانی ژمارە 78 و 64 و تەلاری ژمارە 73 62 41 کە ئەیانگرێتەوە ئەمانە سێیەمین قۆناغی هێماکانن کە لە ڕووی پایی کۆڵەکانی ژمارە 38 تیایانە جێگیر کراون و کۆبوونەتەوە. تیۆری پرۆفیسۆر ئاشمیت لە شوێن و مەنتقی خۆیدایە لەبەرئەوەی تەختی جەمشید کۆشکێکی شاهانەی تایبەت بووە و بە سی و چەند هەزار گوڵ ڕازاوەتەوە کە لە نووسراوی ئیلامیدا هاتووە و بە جۆرج کامیرۆن گەیشتووە ئەوەش بووەتە سەرچاوە بۆ خوێندنەوە و لێکۆڵینەوە و بڕیاردان. بەو شێوەی دروستکردنی کۆشک لە سەردەمی هەخامەنشیدا کارێکی ئیجابی بووە بۆ نەقار و بەناو مزەی خۆیان لەسەری وەرگرتووە و واژۆیان لە پایی کۆڵەکە بەردینە داتاشراوەکە دا هەڵکۆڵیوە ئەمەش هاوبەشییەکە لە ژمارەی بەرهەمێنان کە هونەرەکە بەدەست هێناوە. تەواوی بینای کەنگاوەر پەرستگایە کە بینایەکی پیرۆز و مەزەبیە جگە لە بەردێک یان دوو بەرد کە خاوەنی هێمان و لە بەردەکانی پەیکەری غۆلن کە نەقاری نەکراون و کەوتوون و هەڵکۆڵراون. ئەمەش باسێکی جیایە کە داوای کردووە پێشکەشی بکات یان بەردەکە نەزر بکا بۆ نوێکردنەوەیان و ژیانەوەی شوێنە پیرۆز و مەزەبیەکە کە تێیدا نەخش و هێمای بنەماڵەکان یان گروپێک یان ئەوانەی گومناون و ماونەتەوە دیارن. بۆ ئەمە تەنیا لە سەردەمی ساسانیدا نەزرکاران و باوەڕداران بە شای پیرۆز و حکومەند ناسراون کە بۆ تازەکردنەوە و ژیانەوەی پەرستگا دیاریان پێشکەش کردووە. بە پێ و تێڕوانینە هێماکان بە زۆری لای دەزگای شوێنەوارناسی ئەڵمانی لە بێستوون و فارس و ناوچەکانی تر بوونەتە سەرچاوە بۆ لێکۆڵینەوە و بڕیاردان. ئەمانە پەیوەستن بە بیناکان یان کۆشکەکانی دنیایی کە مەزەبی نەبوون. ئەمەش شتێکی دیارە کە هێمای بینا یان پێشکەشکردنی بەرد بۆ ناو ئەو بەردانەی تر بابەتێکی ماقوڵ و مەنتیقیە لە دیدی ئەوانەوە. جۆگرە بەڕێزەکان ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرد تاڵقەی دات و ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمەر پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. مرد و خستنەگۆڕەوە لە سەردەمی ساسانیدا بەشی دووەم و کۆتایی. مردوناشتن لە گۆڕدا لە ڕۆژگاری ساسانیدا شێوەی ئەم مردوناشتنە لە ڕۆژگاری ساسانیدا لە پەرستگای ناهیدی کەنگاوەر شێوە ئاساییەکەی مەزدیەسنایی و زەردەشتی پەیڕەوکراوە کە ئێسقان و ئێسک بەندەکە دوای ڕزگاربوونی لە گۆشتەکەی بەهۆی باڵندەکانەوە ئێسک بەندەکەیان کۆکردۆتەوە و لەناو گۆزەی بچووکدا دانراوە و شوێنی خۆی گرتووە یان لە چاڵێکی قوڵی ناو بەردەکەدا لە ڕۆخی پەرستگاکەدا بە خاک سپێردراوە. خوا ناهیدیش بەو هەتاهەتایی لێی خۆش بووە. یەکێک لە یاسا توندەکانی ساسانی هێنانی مەزەبێکی ڕەسمی بۆ بە ئامانجی کۆنترۆڵکردنی کار و باری ئاینی ناوەڕۆکی ئەم یاسایەش لە بەردە نووسراوەکانی نەخشی ڕۆستەم دەرهێنراوە پاشاکانی سەرەتای ساسانیش بە تایبەت ئەردەشێر و شاپور یەکەم ئاینی زەردەشتیان لە سنوورەکەیدا بە شێوەی پوختەکەی وەرگرتووە کە تا ئەندازەیەک مەزەبێکی ڕەسمی پێشکەوتوو بووە. ئەم یاسایە شوێنی دیاری لە مەزەبی کۆنی مەزداییدا هەبووە. ئەردەشێری دووەمی هاخامەنشی بە شێوەی سێکوچکەیی واتە ئاهورە مەزدا و ئاناهیت و میترایی پەرستووە و پەیوەستی کردوون بە ئاسمان و ئاو و ئاگر کە تەواو ژیاندویانەتەوە. مەزەبەکانی بوزی و مانەوی و مەسیحی و یەهودی لە شوێنی ڕەسەنی خۆیان وەستاندوونی یان دووری خستوونەتەوە. پەرستنی ئاگر و پەیوەندی نزیکی بە ئاناهیتاوە هۆکار بووە کە شاپور یەکەم پەرستگای ئازەرناهیدی بە ناوی هاوسەرەکەیەوە ناوناوە، هەروەها نەرسیش لە نووسراوەکەی پەیکوڵیدا لە تەنیشت ناوی ئاهورامەزدادا ناوی ئاناهید بانوکی هەڵکۆڵیوە. پاشاکانی ساسانیش لە نووسراوەکانیاندا لە مەزد یەسنبەغ و ستایشی بەغمەزدادا ناویان هاتووە و پەرستنی ئاناهیتاش لە پلەوپایی بەرزدا دیاری کراوە و بەو شێوەی بڕیاری بۆ دراوە و ڕۆشتووە و دینی مەزدیەسناش لە ئەرمەنستانیش بڵاو بۆتەوە و بوونی هەبووە. باوەڕە جیاجیاکان و پەرستنی ئاینی جیاجیاش لە مەزەبی ئاشکانیدا لە ڕێگەی یۆنانیەکان و سامیەکانەوە هاتوونەتە ناوەوە لەو ڕۆژگارەشدا لەگەڵ دراوسێکانیانە ڕووبەڕوو بوونەتەوە و دین و مەزەبی ئێرانیش لەم سەدەیەدا بە ستایشی ئاناهیتا بە ناوی دایە گەورەی هەموو خواکان پەیوەست بووە. سیما تایبەتەکانی ڕۆژهەڵاتیش لەمەدا ئاگادار بوون، بەڵام لە ئاستیدا لەو ڕەگ و ڕیشەی دەست بەستراو بوون. دینی مەزدیەسناش بوونی بووە و سەر لە نوێش زیندوو بۆتەوە باشترین بەڵگەش بۆ ئەمە شاردنەوەی مردووەکان لە ناو گۆڕ شوێنی ئێسقان دەرەخە کە سەرەتاکەی بۆ ڕۆژگاری هاخامەنشی ئەگەڕێتەوە. هەژاری و دەوڵەمەندی لە گۆڕی مردووەکاندا. کنە و پشکنین و دەستکەوتی شوێنەوارناسەکان بنەماکەی بۆ سەرەتای شارنشینی لە ئاسیای خۆراوا گەڕێتەوە و کاتەی مردووەکانیان لە گۆڕستانە نزیکەکانی شار و گوندەکانە شاردەوە. بۆ ئەوەش بینای داخراویان لە دەوروبەری پشتێنەی شوێنی ژیانیاندا دروست کردووە. لە بەرد و خشت لە خاکی ناوچەکەش سوودیان دیوە. مردووەکان بە جل و زێڕ و خشڵەکانیانەوە نێژراون و لە گۆڕەکانیشیانە توێشووی سەفەر و ئامێر و کەلوپەلی جەنگ بۆ ژیانیان دانراون کە چەندی و چۆنێتی ئەو شتومەکانە بە پێی هەژاری و دەوڵەمەندی مردووەکە جیاوازی بۆ کراوە. نموونەش بۆ ئەوانە لە گۆڕستانی مارلیک و زێویە و کلاردەشت و حەسەنلو و کلورز و دیلمان و ئاملەش و جوبن و لوڕستان. شاکارەکان لە زێڕ و خشت و میراتی مردوو لە شاردنەوەیاندا دانراون کە نیشانەن بۆ هونەری گەورەی مرۆڤەکان لە ڕۆژگارەکانیاندا. چۆنێتی ئەم ئاسەوارانە بەرەو ڕووی هونەرمەندانی ئەمڕۆ ئەکەینەوە کە لەبارەیانەوە چی ئەڵێن؟ ئەوەی لەو بارەیەشەوە ناوترێ لە هەندێک لەو گۆڕانەدا تەنیا گۆزەی لەگەڵ دروستکراو لەبەردەستدان. بەر لەوەی مادەکان و پارسەکان بڕۆن بۆ سەرزەمینی ئێران، خۆزستان و فارس و کرمان و بەشێک لە دەربەندەکانی زاگرۆس لە قەڵەمڕەو و فەرهەنگ و شارستانێتی ئیلامدا بوون و لەسەر ئەوان حیساب کرابوون. پەیوەندی بەردەوامی نێوان ئەو دوو فەرهەنگە و کیشوەری ئاشوور و بابل لە نێوان دوو ڕووبار بەردەوامی هەبووە. تەرزی مردوو ناشتن لە نێوان ئیلامییەکانی دانیشتووی خۆزستان لە سەرچاوەکانیانە و لەگەڵ ئاڵوگۆڕپێکراوی نێوان دوو ڕووبار و جارێکی تر لەگەڵ ڕۆخەکانی ڕۆژهەڵاتی مێدێتەرانە یەکسان وەستاونەتەوە. لەو بنەمایەوە بەپێی هەستپێکردن و بەڵگەکانی دێرینناسی و بیناسازی شێوەی مردوو شاردنەوە لە شارەکان و پەرستگاکانی ئیلامی جیاجیا بوون ئەمەش بەپێی پێویستی ڕۆشتووی ڕۆژگارەکە و پەیوەندەکان و یان پەیدابوونی خوای نوێ شتەکان لە بازنەی یەزدانی کۆندا گۆڕاوە. نمونە بۆ ئەمە شاردنەوەی مردووەکانی ئیلامیە لە ئارامگەکانی تپتی ئاهار کە بۆ نیوەی دووەمی هەزارەی دووەمی پێش زایین لە حەوتەپە دەرکەوت وا نووسراوە. دوو گۆڕستانی ڕاستگۆشە بە ڕووبەری 10 بە 3.75 بە 3.75 مەتر دۆزرانەوە. بنمیچی یەکێک لەوانە کەوانەیی بووە بە خشت دروستکراوە و فەرمانڕەوای ئیلامیش لە سەکۆی نێواندا شاردرابووە. لە ڕۆخی باکوور و باشووری سەکۆکەش دە لاشەی تر شاردرابوونەوە. لە گۆڕێکی هاوبەشی تریشدا 23 لاشە شاردرابوونەوە. لە 20 کیلۆمەتری ئارامگاکانی تپتی ئاهار کە بڕیاریان لەسەر شوێنی زەقورەی چغازەنبیل دابوو بەوەی ئارامگەکانی دورئونتاشی لەخۆگرتووە. لەو گەڕانەدا سەردابی ژێر زەمینی بۆ شاردنەوەی مردووەکان بوونی هەبووە. بۆ گەشتن بە گۆڕی باسکراو بە چەندین پلە بۆ خوارەوە ئەڕۆیت. لە فەزایەکی سەرگیراودا بە درێژی 17 مەتر و پانی و بەرزی هەریەکێکیان 4 مەتر کە بە شێوەیەکی کەوانەی سەری گیراوە و بەخشت و تەیری شل دروستکراوە لەسەر سەکۆ خشتیەکەدا لاشەیەکی تەواو و پاشماوەی ژمارەیەک لاشەی سووتاو هەن کە لەوەوبەر نەبینرابوون سووتاندنی لاشەکانیش بەهۆی ڕێوڕەسمی مرۆڤەکانی ئاسیای ناوەند و سوغد و یان گەلانی ویدایی ئەنجامی وەرگرتووە. مردوو شاردنەوە لە تابووتی ئاشووریدا یان بابلی کە بە شێوەی بانووی حەمامە لە ئارجان بەهبەهان و لە دواتریشدا ڕامهورمز نیشانەن بۆ ئەو گۆڕانەی بەسەر مردوو شاردنەوە لای ئیلامیەکان هاتووە کە لە خۆزستان و پارس بەو شێوەیە دانراون یان بینراون. بەڵگەکانی گۆڕانکاری لە شاردنەوەی مردوو لە گۆڕەکاندا و ژێرزەمین و گۆڕە هاوبەشەکاندا یان سوتاندنی مردوەکان لە تابوتە وەرشاوەکانیاندا ئەمانە بە پێی بەڵگەکان و بەڵگەکانی شوێنەوارناسی خاوەنی هاوشێوەی زۆرن کە توانین لە چەند خاڵێکی دوور و نزیکدا بە پێی ڕیزبەندی ئاماژەیان پێ بدەین. یەک. تابوتی هاوشێوەی ئارجان کە لەوە بەر بە ڕێگەیەکی ناشەرعی لە گۆڕستانێکی نادیار لە ئاملەشگەیلان دۆزراوەتەوە و بۆ کلین ئاڵمان گوێزراوەتەوە، جان کۆرتیس بووەتە خاوەنی کۆمەڵێک لەوانە. ئەوەی لەناو ئەو تابوتەدا هەبوون پێکهاتبوو لە تەختە و حەسیر و کەلوپەلی کانزایی و سواڵەتی گڵێنەی و چەند پارچە کەتانێک یان چنراوێکی ئاوریشمی ڕووێکی ئاوریشمە و ئەوی تر زێڕە و نووسراوە. دوو. سێ تابوتی وەرشاوی هاوشێوەی تابوتی ئارجان لە ئور دۆزرانەوە کە ئەکەوێتە باشووری نێوان دوو ڕووبار و بۆ سەردەمی بابلی نوێ ئەگەڕێتەوە، واتە سەدەی حەوتەم تاوەکو پێنجەمی پێش زایین، هەرسێکیان لە مۆزەخانەی لەندەن و بێرمنگهام پارێزراون. سێ. شەشەمین تابوتی وەرشاو لە بینایەک لە زینجەرلی دۆزرایەوە کە پەیوەست بوو بە ساڵی 670 ی پێش زایین. چوار. تابوتێکی تر کە پەیوەست بوو بە گۆڕستانی زێویە، پارچەکانی لە شوێنی خۆی مابوونەوە. گریشمەن بە لێکۆڵینەوەی لەسەر پارچە شکاوەکان ئەوەی وەکو بانووی حەمامێک پێناسەدا کە باوەڕی وابوو بۆ پاشایەکی سکایی بگەڕێتەوە. ئەم کاڵایی مردوو ناشتنە بە پێی بۆچوونی ناوبراو لە ئاشوور یان بابلەوە بە زێویە گەیشتووە. پێنج. هەشتەمین تابووتی وەرشاو پەیوەستە بە سەردەمی هاخامەنشی کە لە شوش دۆزرایەوە و گۆڕی ژنێکی دەوڵەمەندە. دوای گۆڕی کۆرش کە بە پێی قسەی ئاریستۆبۆڵ پێخەفێکی زێڕی تێدا شاردراوەتەوە، ئەمە دووەم گۆڕی گەورەی هاخامەنشیە کە بە میرات لەگەڵ مردووەکەدا ماوەتەوە. هەروەها لە سێ مانگی دوایشدا دوو تابووتی وەرشاوی تری ئیلامی لە ڕامهورمزی خۆزستان دۆزرانەوە. ئەو تابووتانەی کە باسمان کردن هاوشێوە و کاریگەری جۆرەکانی بابلی و ئاشوورین و جۆری شاردنەوەی مردووەکانیش لە گۆڕەکانا یەکسانی مردووەکان دەرەخا لە نێوان سەدەی هەشتەم تا چوارەمی پێش زایین لە ئارجان و زێویە و ئاملەش و ئاناتۆلی و شوش. بە کۆتایی زنجیرەی هەخەمەنشی و جێگرتنەوەی فەرهەنگی هێلینی لە شوێنی، مردوو شاردنەوە لە تابووتی سواڵەتی گڵێنەیدا کە لای گەلانی ئاشووری و بابلی و سریانی ئاسایی بووە و ڕۆشتووە و ڕێوڕەسمی دانانی دراویش لە دەست دا و بەرتیل دانان لە ژێر سەری مردووەکەدا ئەمانە لە فەرهەنگی سلوکیدا ڕەواجی بووە بۆ نەمانی کێشەکان. لە سەرچاوەکانی هەڵکۆڵین لە تەختی جەمشیدیشدا سێ تابوتی گڵێنەی قەپاغدار هاوشێوەی بانووی حەمامی ئەمڕۆ دۆزرانەوە کە خرانە پاڵ ڕۆژگاری ئەردەشێری دووەم و کۆتایی سەردەمی هاخەمەنشی. هاوشێوەی ئەم تابوتانە و دانانی مردوو تیایەنە هاوکات بوون لەگەڵ شێوەی تابوتەکان کە لە هەڵکۆڵینی کەنگاوەر و هەمەدان ئازەرنوش دۆزینیەوە. لە دوورە یۆرۆپوس و وەرکا و سلوکیە و نسا و پالمێرای هێلینی سامی و ئێرانی جارێکی تر ئەم کاڵایە لەسەر شێوەی ئەوەی تەختی جەمشیددا لە بابل و ئاشوور بۆ مردوو شاردنەوە دروستەکرا و لەنزی قەبرسانەکانە دانرا. کاتێک ئاشکانیەکان گەیشتنە ئێران سەرەتا بە پێی ڕێوڕەسمی ڕۆیشتووی باوک و باپیری خۆیان لە دەشتەکانە مردووکانیان بە پۆشاک و پێداویستیەکانی ژیانیان و خۆراکی یان لە گا بەردەکانا و گۆڕە چوارچینەکانی بەردین ئەیان شاردنەوە نمونەی ئەمانەش گۆڕەکانی گیرمی و کەنگاوەرن. دەسەڵات پەیداکردنی زیاتری پارتیەکانیش لەسەر گەلانی سامی و سریانی جارێکی تر وابەستەییان بە خودی ڕامیاری هێلینی گرێدایەوە کە ئاسایی بێت لەناو تابوتە گڵێنەیەکانی بابلی و ئاشوری و یۆنانی بیانشاردنەوە و ڕەزامەندیش بوون کە ئاسانکاریان بۆ بکەن. گۆڕەکانی ژێر زەمینی ئیلامی گۆڕەکانی بابلی و ئاشووری کە لە شێوەی بەلەم و کەوش و بانوون لە فەرهەنگی مردوو شاردنەوەی ڕۆژگاری ئاشکانیدا شێوە نوێن. مردووەکان لە ناو تابووتە لەسەر لا لەسەر شێوەی شاردنەوەی هێلینی خراونەتە گۆڕەوە و لە ژێر سەریشیانا و لە بەردەمیانە یان دەستیانە کلیل یان دراو دانراوە. لە شارە گەورەکانیشدا و پەرستگاکانیشا مردووەکانیان لە ژێر سەکۆکاندا گۆڕی قوڵیان بۆ هەڵکەندوون واتە لە ژێر زەمین و ڕۆخیاندا و مەسرەچیان بۆ داناون کە بە زەیت سوتاوە بۆ ڕووناکردنەوە. هەر جارێکیش کە پێویست بوو گۆڕەکە کراوەتەوە و مردووی تری تێدا دانراوە. نەخشەی پارتی بۆ گۆڕستانی ژێر زەمینی لە پالمێرای سەدەی سێیەمی زاینیدا دەرکەوت، گۆڕی تری ژێر زەمینیش لە هەمان ڕۆژگاری پارتی لە شوش دەربڕینی لێکراوە. جارێکی تر لە ساڵی 1989 لە گلالکی شوشتەر گۆڕە گەورەکانی ژێر زەمین کە بە تابوتی بۆیەکراو ڕازابوونەوە و میسرەجەی زۆری سەردەمی پارتیش لەگەڵیانا بوون دۆزرانەوە. تابوتە دۆزراوەکان بە گشتی بە نەخش و نیگار جوانکرابوون. مردووەکان لە گۆڕەپانەکانی شاردنەوەی ئاشکانی لە ناو تابوتەکاندا و گۆزەی بچووکی گڵێنەیدا دابەش کرابوون. گۆزە و بابەتەکانی تریش لە کۆتای هەزارەی سێیەم و سەرەتای هەزارەی دووەمی پێش زایین لە گیانی نەهاوەند و شوش و ئیلام بۆ شاردنەوەی مردووەکان بەکاریان هێناوە. بەپێی ئەو تێڕوانینەوە و بەڵگانەی بەدەستەوە هەن، گۆزە کە لە شاردنەوەی مردووەکانا باسی هاتووە وا دیارە بە هۆکاری ئابووری بەکارهێنراوە. لەوانەشە بە پێی مەنتق پارێزگاری لە میراتی مردوەکان و جڵەوگیری لە هەوا و میکرۆب کردبێ تاوەکو لاشەکە بۆگەن نەکات و وا پێچێت بەڵگەی سەرەکیش هەر بۆ ئەو شێوازە بووبێ لە ڕۆژگاری ساسانیدا کە مەزەبی زەردەشتی بە دەمارگرژییەوە پەیڕەو کراوە ئاینی مەزدیەسنا ڕێوڕەسمی مردوو شاردنەوەی لە فەزایەکی کراوەدا داناوە و سەر لە نوێ ژیاندوێتیەوە. گۆزەی بچووکیش کە ئێسقانی مردووەکانی تێدا هەڵگیراوە لە سەردەمی ساسانیدا لە کنە و پشکنینەکانی کەنگاوەردا دۆزراونەتەوە و لێیان کۆڵیونەتەوە و ناسراون. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵلقەی داهات و ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرمونون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. مردوو خستنە گۆڕەوە لە سەردەمی ساسانیدا بەشی دووەم و کۆتایی. مردوو ناشتن لە گۆڕدا لە ڕۆژگاری ساسانیدا شێوەی ئەم مردوو ناشتنە لە ڕۆژگاری ساسانیدا لە پەرستگای ناهیدی کەنگاوەر شێوە ئاساییەکەی مەزدیەسنایی و زەردەشتی پەیڕەوکراوە کە ئێسقان و ئێسک بەندەکە دوای ڕزگاربوونی لە گۆشتەکەی بەهۆی باڵندەکانەوە ئێسک بەندەکەیان کۆکردۆتەوە و لەناو گۆزەی بچووکدا دانراوە و شوێنی خۆی گرتووە یان لە چاڵێکی قوڵی ناو بەردەکەدا لە ڕۆخی پەرستگاکەدا بە خاک سپێردراوە. خوا ناهیدیش بۆ هەتاهەتایی لێی خۆش بووە. یەکێک لە یاسا توندەکانی ساسانی هێنانی مەزەبێکی ڕەسمی بۆ بە ئامانجی کۆنترۆڵکردنی کار و باری ئاینی ناوەڕۆکی ئەم یاسایەش لە بەردە نووسراوەکانی نەخشی ڕۆستەم دەرهێنراوە پاشاکانی سەرەتای ساسانیش بە تایبەت ئەردەشێر و شاپور یەکەم ئاینی زەردەشتیان لە سنوورەکەیدا بە شێوەی پوختەکەی وەرگرتووە کە تا ئەندازەیەک مەزەبێکی ڕەسمی پێشکەوتوو بووە. ئەم یاسایە شوێنی دیاری لە مەزەبی کۆنی مەزداییدا هەبووە. ئەردەشێری دووەمی هاخامەنشی بە شێوەی سێکوچکەیی واتە ئاهورە مەزدا و ئاناهیت و میترایی پەرستووە و پەیوەستی کردوون بە ئاسمان و ئاو و ئاگر کە تەواو ژیاندویانەتەوە. مەزەبەکانی بوزی و مانەوی و مەسیحی و یەهودی لە شوێنی ڕەسەنی خۆیان وەستاندوونی یان دووری خستوونەتەوە. پەرستنی ئاگر و پەیوەندی نزیکی بە ئاناهیتاوە هۆکار بووە کە شاپور یەکەم پەرستگای ئازەرناهیدی بە ناوی هاوسەرەکەیەوە ناوناوە. هەروەها نەرسیش لە نووسراوەکەی پەیکوڵیدا لە تەنیشت ناوی ئاهورا مەزدادا ناوی ئاناهیت بانوکی هەڵکۆڵیوە. پاشاکانی ساسانیش لە نووسراوەکانیاندا لە مەزد یەسنبەغ و ستایشی بەغمەزدادا ناویان هاتووە و پەرستنی ئاناهیتاش لە پلەوپایی بەرزدا دیاری کراوە و بەو شێوەی بڕیاری بۆ دراوە و ڕۆشتووە و دینی مەزدیەسناش لە ئەرمەنستانیش بڵاو بۆتەوە و بوونی هەبووە. باوەڕە جیاجیاکان و پەرستنی ئاینی جیاجیاش لە مەزەبی ئاشکانیدا لە ڕێگەی یۆنانیەکان و سامیەکانەوە هاتوونەتە ناوەوە، لەو ڕۆژگارەشدا لەگەڵ دراوسێکانیانە ڕووبەڕوو بوونەتەوە و دین و مەزەبی ئێرانیش لەم سەدەیەدا بە ستایشی ئاناهیتا بە ناوی دایە گەورەی هەموو خواکان پەیوەست بووە. سیما تایبەتەکانی ڕۆژهەڵاتیش لەمەدا ئاگادار بوون، بەڵام لە ئاستیدا لەو ڕەگ و ڕیشەیی دەست بەستراو بوون. دینی مەزدیەسناش بوونی بووە و سەر لە نوێش زیندوو بۆتەوە باشترین بەڵگەش بۆ ئەمە شاردنەوەی مردووەکان لە ناو گۆڕ شوێنی ئێسقان دەرەخا کە سەرەتاکەی بۆ ڕۆژگاری هاخامەنشی ئەگەڕێتەوە. هەژاری و دەوڵەمەندی لە گۆڕی مردووەکاندا. کنە و پشکنین و دەستکەوتی شوێنەوارناسەکان بنەماکەی بۆ سەرەتای شارنشینی لە ئاسیای خۆراوا گەڕێتەوە و کاتەی مردوەکانیان لە گۆڕستانە نزیکەکانی شار و گوندەکانە شاردەوە. بۆ ئەوەش بینای داخراویان لە دەوروبەری پشتێنەی شوێنی ژیانیاندا دروست کردووە. لە بەرد و خشت لە خاکی ناوچەکەش سوودیان دیوە. مردووەکان بە جل و زێڕ و خشڵەکانیانەوە نێژراون و لە گۆڕەکانیشیانە توێشووی سەفەر و ئامێر و کەلوپەلی جەنگ بۆ ژیانیان دانراون کە چەندی و چۆنێتی ئەو شتومەکانە بە پێی هەژاری و دەوڵەمەندی مردووەکە جیاوازی بۆ کراوە. نموونەش بۆ ئەوانە لە گۆڕستانی مارلیک و زێویە و کلاردەشت و حەسەنلو و کلورز و دیلمان و ئاملەش و جوبن و لوڕستان. شاکارەکان لە زێڕ و خشت و میراتی مردوو لە شاردنەوەیاندا دانراون کە نیشانەن بۆ هونەری گەورەی مرۆڤەکان لە ڕۆژگارەکانیاندا. چۆنێتی ئەم ئاسەوارانە بەرەو ڕووی هونەرمەندانی ئەمڕۆ ئەکەینەوە کە لەبارەیانەوە چی ئەڵێن؟ ئەوەی لەو بارەیەشەوە ناوترێ لە هەندێک لەو گۆڕانەدا تەنیا گۆزەی لەگەڵ دروستکراو لەبەردەستدان. بەر لەوەی مادەکان و پارسەکان بڕۆن بۆ سەرزەمینی ئێران، خۆزستان و فارس و کرمان و بەشێک لە دەربەندەکانی زاگرۆس لە قەڵەمڕەو و فەرهەنگ و شارستانێتی ئیلامدا بوون و لەسەر ئەوان حیساب کرابوون. پەیوەندی بەردەوامی نێوان ئەو دوو فەرهەنگە و کیشوەری ئاشوور و بابل لە نێوان دوو ڕووبار بەردەوامی هەبووە. تەرزی مردوو ناشتن لە نێوان ئیلامییەکانی دانیشتووی خۆزستان لە سەرچاوەکانیانە و لەگەڵ ئاڵوگۆڕپێکراوی نێوان دوو ڕووبار و جارێکی تر لەگەڵ ڕۆخەکانی ڕۆژهەڵاتی مێدێتەرانە یەکسان وەستاونەتەوە. لەو بنەمایەوە بەپێی هەستپێکردن و بەڵگەکانی دێرینناسی و بیناسازی شێوەی مردوو شاردنەوە لە شارەکان و پەرستگاکانی ئیلامی جیاجیا بوون ئەمەش بەپێی پێویستی ڕۆشتووی ڕۆژگارەکە و پەیوەندەکان و یان پەیدابوونی خوای نوێ شتەکان لە بازنەی یەزدانی کۆندا گۆڕاوە. نمونە بۆ ئەمە شاردنەوەی مردووەکانی ئیلامیە لە ئارامگەکانی تپتی ئاهار کە بۆ نیوەی دووەمی هەزارەی دووەمی پێش زین لە حەوتەپە دەرکەوت وا نووسراوە. دوو گۆڕستانی ڕاستگۆشە بە ڕووبەری 10 بە 3.75 بە 3.75 مەتر دۆزرانەوە. بنمیچی یەکێک لەوانە کەوانەیی بووە بە خشت دروستکراوە و فەرمانڕەوای ئیلامیش لە سەکۆی نێواندا شاردرابووە. لە ڕوخی باکوور و باشووری سەکۆکەش دە لاشەی تر شاردرابوونەوە. لە گۆڕێکی هاوبەشی تریشدا 23 لاشە شاردرابوونەوە. لە 20 کیلۆمەتری ئارامگاکانی تپتی ئاهار کە بڕیاریان لەسەر شوێنی زەقورەی چغازەنبیل دابوو بەوەی ئارامگەکانی دورئونتاشی لەخۆگرتووە. لەو گەڕانەدا سەردابی ژێر زەمینی بۆ شاردنەوەی مردووەکان بوونی هەبووە. بۆ گەشتن بە گۆڕی باسکراو بە چەندین پلە بۆ خوارەوە ئەڕۆیت. لە فەزایەکی سەرگیراودا بە درێژی 17 مەتر و پانی و بەرزی هەریەکێکیان 4 مەتر کە بە شێوەیەکی کەوانەی سەری گیراوە و بەخشت و تەیری شل دروستکراوە لەسەر سەکۆ خشتیەکەدا لاشەیەکی تەواو و پاشماوەی ژمارەیەک لاشەی سووتاو هەن کە لەوە بەر نەبینرابوون سووتاندنی لاشەکانیش بەهۆی ڕێوڕەسمی مرۆڤەکانی ئاسیای ناوەند و سوغد و یان گەلانی ویدایی ئەنجامی وەرگرتووە. مردوو شاردنەوە لە تابوتی ئاشووریدا یان بابلی کە بە شێوەی بانووی حەمامە لە ئاجان بەهبەهان و لە دواتریشدا ڕام هورمز نیشانەن بۆ ئەو گۆڕانەی بەسەر مردوو شاردنەوە لای ئیلامیەکان هاتووە کە لە خۆزستان و پارس بەو شێوەیە دانراون یان بینراون. بەڵگەکانی گۆڕانکاری لە شاردنەوەی مردوو لە گۆڕەکاندا و ژێرزەمین و گۆڕە هاوبەشەکاندا یان سوتاندنی مردووەکان لە تابوتە وەرشاوەکانیاندا ئەمانە بە پێی بەڵگەکان و بەڵگەکانی شوێنەوارناسی خاوەنی هاوشێوەی زۆرن کە توانین لە چەند خاڵێکی دوور و نزیکدا بە پێی ڕیزبەندی ئاماژەیان پێ بدەین. یەک. تابووتی هاوشێوەی ئارجان کە لەوەوبەر بە ڕێگایەکی ناشەرعی لە گۆڕستانێکی نادیار لە ئاملەشگەیلان دۆزراوەتەوە و بۆ کلین ئاڵمان گوێزراوەتەوە، جان کۆرتیس بووەتە خاوەنی کۆمەڵێک لەوانە. ئەوەی لەناو ئەو تابووتەدا هەبوون پێکهاتبوو لە تەختە و حەسیر و کەلوپەلی کانزایی و سواڵەتی گڵێنەی و چەند پارچە کەتانێک یان چنراوێکی ئاوریشمی ڕووێکی ئاوریشمە و ئەوی تر زێڕ و نووسراوە. دوو. سێ تابوتی وەرشاوی هاوشێوەی تابوتی ئارجان لە ئور دۆزرانەوە کە ئەکەوێتە باشوری نێوان دوو ڕووبار و بۆ سەردەمی بابلی نوێ ئەگەڕێتەوە واتە سەدەی حەوتەم تاوەکو پێنجەمی پێش زین هەرسێکیان لە مۆزەخانەی لەندەن و بێرمنگهام پارێزراون. سێ. شەشەمین تابوتی وەرشاو لە بینایەک لە زینجەرلی دۆزرایەوە کە پەیوەست بوو بە ساڵی 670 ی پێش زین. چوار. تابوتێکی تر کە پەیوەست بوو بە گۆڕستانی زێویە، پارچەکانی لە شوێنی خۆی مابوونەوە. گریشمەن بە لێکۆڵینەوەی لەسەر پارچە شکاوەکان ئەوەی وەکو بانووی حەمامێک پێناسەدا کە باوەڕی وابوو بۆ پاشایەکی سکایی بگەڕێتەوە. ئەم کاڵایی مردوو ناشتنە بە پێی بۆچوونی ناوبراو لە ئاشوور یان بابلەوە بە زێویە گەشتووە. پێنج. هەشتەمین تابووتی وەرشاو پەیوەستە بە سەردەمی هاخامەنشی کە لە شوش دۆزرایەوە و گۆڕی ژنێکی دەوڵەمەندە. دوای گۆڕی کۆرش کە بە پێی قسەی ئاریستۆبۆڵ پێخەفێکی زێڕی تردا شاردراوەتەوە، ئەمە دووەم گۆڕی گەورەی هاخامەنشیە کە بە میرات لەگەڵ مردووەکەدا ماوەتەوە. هەروەها لە سێ مانگی دوایشدا دوو تابووتی وەرشاوی تری ئیلامی لە ڕامهورمزی خۆزستان دۆزرانەوە. ئەو تابوتانەی کە باسمان کردن هاوشێوە و کاریگەری جۆرەکانی بابلی و ئاشورین و جۆری شاردنەوەی مردووەکانیش لە گۆڕەکانە یەکسانی مردووەکان دەرەخا لە نێوان سەدەی هەشتەم تا چوارەمی پێش زین لە ئارجان و زێویە و ئاملەش و ئاناتۆلی و شوش. بە کۆتایی زنجیرەی هەخەمەنشی و جێگرتنەوەی فەرهەنگی هێلینی لە شوێنی مردوو شاردنەوە لە تابوتی سواڵەتی گڵێنەیدا کە لای گەلانی ئاشووری و بابلی و سریانی ئاسایی بووە و ڕۆشتووە و ڕێوڕەسمی دانانی دراویش لە دەست دا و بەرتیل دانان لە ژێر سەری مردووەکەدا ئەمانە لە فەرهەنگی سلوکیدا ڕەواجی بووە بۆ نەمانی کێشەکان. لە سەرچاوەکانی هەڵکۆڵین لە تەختی جەمشیدیشدا سێ تابوتی گڵێنەی قەپاغدار هاوشێوەی بانووی حەمامی ئەمڕۆ دۆزرانەوە کە خرانە پاڵ ڕۆژگاری ئەردەشێری دووەم و کۆتایی سەردەمی هاخەمەنشی. هاوشێوەی ئەم تابوتانە و دانانی مردوو تیایەنە هاوکات بوون لەگەڵ شێوەی تابوتەکان کە لە هەڵکۆڵینی کەنگاوەر و هەمەدان ئازەرنوش دۆزینەوە. لە دوورە یۆرۆپوس و وەرکا و سلوکیە و نسا و پالمێرای هێلینی سامی و ئێرانی جارێکی تر ئەم کاڵایە لەسەر شێوەی ئەوەی تەختی جەمشیددا لە بابل و ئاشوور بۆ مردوو شاردنەوە دروستەکرا و لەنزیک قەبرسانەکانە دانرا. کاتێک ئاشکانیەکان گەیشتنە ئێران سەرەتا بە پێی ڕێوڕەسمی ڕۆیشتووی باوک و باپیری خۆیان لە دەشتەکانە مردووکانیان بە پۆشاک و پێداویستیەکانی ژیانیان و خۆراکی یان لە گا بەردەکانا و گۆڕە چوارچینەکانی بەردین ئەیان شاردنەوە نمونەی ئەمانەش گۆڕەکانی گیرمی و کەنگاوەرن. دەسەڵات پەیداکردنی زیاتری پارتیەکانیش لەسەر گەلانی سامی و سریانی جارێکی تر وابەستەییان بە خودی ڕامیاری هێلینی گرێدایەوە کە ئاسایی بێت لەناو تابوتە گڵێنەیەکانی بابلی و ئاشوری و یۆنانی بیانشاردنەوە و ڕەزامەندیش بوون کە ئاسانکاریان بۆ بکەن. گۆڕەکانی ژێر زەمینی ئیلامی گۆڕەکانی بابلی و ئاشوری کە لە شێوەی بەلەم و کەوش و بانوون لە فەرهەنگی مردوو شاردنەوەی ڕۆژگاری ئاشکانیدا شێوە نوێن. مردووەکان لە ناو تابوتە لەسەر لا لەسەر شێوەی شاردنەوەی هێلینی خراونەتە گۆڕەوە و لە ژێر سەریشیانا و لە بەردەمیانە یان دەستیانە کلیل یان دراو دانراوە. لە شارە گەورەکانیشدا و پەرستگاکانیشا مردووەکانیان لە ژێر سەکۆکاندا گۆڕی قوڵیان بۆ هەڵکەندوون واتە لە ژێر زەمین و ڕۆخیاندا و مەسرەجیان بۆ داناون کە بە زەیت سوتاوە بۆ ڕووناکردنەوە. هەر جارێکیش کە پێویست بوو گۆڕەکە کراوەتەوە و مردووی تری تێدا دانراوە. نەخشەی پارتی بۆ گۆڕستانی ژێر زەمینی لە پالمێرای سەدەی سێیەمی زاینیدا دەرکەوت، گۆڕی تری ژێر زەمینیش لە هەمان ڕۆژگاری پارتی لە شوش دەربڕینی لێکراوە. جارێکی تر لە ساڵی 1989 لە گلالکی شوشتەر گۆڕە گەورەکانی ژێر زەمین کە بە تابوتی بۆیەکراو ڕازابوونەوە و میسرەجەی زۆری سەردەمی پارتیش لەگەڵیانا بوون دۆزرانەوە. تابوتە دۆزراوەکان بە گشتی بە نەخش و نیگار جوان کرابوون. مردووەکان لە گۆڕەپانەکانی شاردنەوەی ئاشکانی لە ناو تابوتەکاندا و گۆزەی بچووکی گڵێنەیدا دابەش کرابوون. گۆزە و بابەتەکانی تریش لە کۆتایی هەزارەی سێیەم و سەرەتای هەزارەی دووەمی پێش زایین لە گیانی نەهاوەند و شوش و ئیلام بۆ شاردنەوەی مردووەکان بەکاریان هێناوە. بەپێی ئەو تێڕوانینە و ئەو بەڵگانەی بەدەستەوە هەن، گۆزە کە لە شاردنەوەی مردووەکانا باسی هاتووە وا دیارە بە هۆکاری ئابووری بەکارهێنراوە. لەوانەشە بەپێی مەنتق پارێزگاری لە میراتی مردووەکان و جڵەوگیری لە هەوا و میکرۆب کردبێ تاوەکو لاشەکە بۆگەن نەکات و وا پێچێت بەڵگەی سەرەکیش هەر بۆ ئەو شێوازە بووبێ لە ڕۆژگاری ساسانیدا کە مەزەبی زەردەشتی بە دەمارگرژییەوە پەیڕەو کراوە ئاینی مەزدیەسنا ڕێوڕەسمی مردوو شاردنەوەی لە فەزایەکی کراوەدا داناوە و سەر لە نوێ ژیاندوێتیەوە گۆزەی بچووکیش کە ئێسقانی مردوەکانی تێدا هەڵگیراوە لە سەردەمی ساسانیدا لە کنەوە پشکنینەکانی کەنگاوەردا دۆزراونەتەوە و لێیان کۆڵیونەتەوە و ناسراون. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تاڵقەی داات و ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمە پێشکەشکار پەسەند بفەرمونون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. جوگرە بەڕێز و خۆشەویستەکان خۆشحاڵین دێینەوە خزمەتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. کورد و کوردستان لە گۆڤاری لغەت العەرەبدا ژمارەکانی ساڵی سێمی 1913 بەشی دووەم و کۆتایی. چیا و دیمەنی سلێمانی. خاکی سلێمانی شاخاویە، چیا دەوری هەموو لایەکی داوە، بریتیە لە زنجیرەیەکی بەیەکەوە بەستراو بەرزیەکەی لە 1000 مەتر زیاتر نییە، بەردەوام لە ڕۆژانی زستاندا بەفر بەسەریەوەیە، کاتێ گەرمای هاوین پەرە ئەستێنێ لە چیاکانی دێتە خوارێ خانوەکان ئەڕوخێنێ و کشتوکاڵ لەناوەبا، بەو هۆیەشەوە زیان بە خەڵک و گوند و باخەکان ئەگات، چونکە حکومەت هیچ ڕێوشوێنێکی سەرکەوتووی بۆ پارێزگاری خەڵکی وڵات لەم بەڵا و نەهامەتیانە کە هەموو کاتێک یەک لە دوای یەک بەسەریاندا دێن نەگرتووەتە بەر. لەوانە ئەوەی ساڵی 1909 ی زاینی ڕوویدا، کاتێک ئاو لە بەرزایی چیاکانەوە هاتە خوارێ زیاتر لە 80 خانووی وێران کرد و چەندین باخ و گوندیشی تێک و پێکدا. هێندێ خێزانی دەوڵەمەند مانەوە لە برساندا ئەیان ناڵاند و داوایان ئەکرد خێریان پێ بکەن، ئەوە لە زیانی گیانیش گەڕێ. سەهۆڵبەندانی سلێمانیش بەوە بەناوبانگە کە دیمەنە سروشتیەکەی جوانە و هەڵکەوتێکی دڵگیری لە نێوان دوو زنجیرە چیادا هەیە، ئەگەر لە کەرکوکەوە بێیتە سلێمانی لە ناو دار و درەختێکی سەوز و چەند مێرگێکی تەڕ و پاراوە دەرەکەوێ وەک بڵێی گۆڕەپانێکە لە باخێکدا. باوەڕ و ئەدەبی دانیشتوان. دانیشتوانی موسڵمانی سلێمانی هەموویان بە توندی پابەندی تەریقەتی نەقشبەندی ڕێبازی شێخ خالیدی نەقشبەندیە و قادری سەر بە شێخ عەبدولقادری جیلین. ئەم تەریقەتەیان لە کاک ئەحمەدی شێخەوە وەرگرتووە. ئەم دوو تەریقەتە یاسا و ڕێوشوێن و ئوسوڵی خۆیان هەیە لەلایەن لێیان دەرناچن. چەند پێشەوایەکیشیان هەیە پشتاوپشت تێیدا ئەبنە سەرۆک بە پێی ڕێوشوێنێکی پەیڕەوکراو لای خۆیان، ئەوسا کاروباری تەکیە و خانەقاکانیان، وەک ئەوەی ئەم جۆرە خانەقایانەی ئەم تەریقەتانە لە میسر و ناوەڕاستی وڵاتانی ئەفریقا بەڕێوە ئەبرێن هەڵەسوڕێن. هەرچی دابونەریتیشیانە زۆر لە هی کوردانی دیکە جیاواز نییە. کەمە دەمارگیرییەکی نەفرەتیان تێدایە و زۆر جار هاوڵاتیانی خۆیانیان لە میللەتانی دی ئەچەوساندەوە، لەبەرئەوە ئەبینین مەسیحی لەوێ کەمە و ئەوانە یەک قەشەیان هەیە سەر بە مەترانێکە لە شاری سنەی حەوت ڕۆژە ڕێ لە سلێمانیەوە دووری وڵاتی ئێران دائەنیشێ، شتێکی وای تێدا نیە کارێک بکا بیکاتە یەکێکی پێشەوایانی دینی بە ژمارە کەم کە داکۆکی لە ڕەعیەتەکەیان ئەکەن، ئەمە سەرەڕای ئەوەی کە ئەو فەرمانەی وا بە دەستیەوەیە لە شاوەیە نەک سوڵتان، لەبەر ئەوە کارمەندانی دەوڵەت زۆر بە بەرزی تێی ناڕوانن. مێژوو و پەسندانێکی سەرتاسەری. خاکی سلێمانی لە سەردەمی پێشوودا سەر بە مەملەکەتی ئاشوور بوو، ئەمڕۆ هیچ پایەکی جێی باسی تێدا نییە، لەبەر ئەو بەڵا و نەگبەتیانە کە بەرەو دوا بەسەریدا هاتن، ئاسوودەیی و ئارامی و سەربەرزیان تێدا هەڵگیرا، ئیدی ئەو شوێنەوارانە پەردەپۆش بوون و ئەو نەتەوانە لەناوچوون و. وەک دوێنێی ڕابردوویان لێهات. سلێمانی خۆیشی کۆن نییە، بۆیە بینای وا کۆن لە شارەکەدا نابینی بەڵگەی کۆنی بێ. ئەڵێن سلێمان پاشای بابان دایمەزراندووە و ساڵی 1788 بنیاتی ناوە. نزیکی کەلاوەکانی کۆنی شارباژێڕە. سەرەتا زۆر بچووک و نابووت بوو، بەڵام بەهۆی گەشەکردن و پێشکەوتن و پەلهاویشتنەوە گەیشتە ئاستێک حکومەت بایەخی پێدا و کردیە موتەسەڕیفێتی. قەزای بازیان. ئەم قەزایە دوو ناحیەی تێدایە و ژمارەی دانیشتوانی 5400 کەسە. قایمقامێک، ئەنجومەنێکی بەڕێوبردن و قازیەک دای ئەمەزرێنێ و باجگرێک و ژمێریارێکی لێیە. شارۆچکەی قەزاکە دادگایەکی تێهەڵچوونەوە و ئەفسەرێکی جەندرمەی تێدایە. شارۆچکەی قەزای بازیان چەمچەماڵە. لەسەر سنووری لای کەرکووکە و نزیکە لە دەربەند. ئەم دەربەندە شاخێکی بچکۆلەی کەلکراوە، دەستی مرۆڤ کنە و پشکنینی تێدا نەکردووە و کاروانچیەکان پێیدا تێپەڕن. سەرایەکی ئاوەدانی حکوومەتی و سەربازخانەیەک و مزگەوتێک و جێکی تەلەگراف لەم دێدا هەن. هەمەوەندیش لە دەشتێکی بەپیتی زەرعات تێدانەکراوی قەزای بازیانی نێوان شارەزوور و سلێمانیدا نیشتەجێن. هەمەوەند خێڵێکی کوردە. لەبەرئەوەی سەرپێچی حکومەتی کرد هێزی سەربازی کردنە سەر ئەوان دەریان پەڕاندن و ئەمانیش وەدەریانان. ئەوانە سەرسەختن، ئازایەتیەکی بێوێنەیان هەیە. قەزای گوڵعەنبەر. گوڵعەنبەر سەرەتا کۆشکێک بوو سلێمانی گەورەی سوڵتانی بنەماڵەی عوسمان دروستی کرد کاتێک هات بەغدا داگیر بکات تا بێتە کۆشکی پاشاکانی تورک. شا عەباس سەرەتای سەدەی حەڤدەیەم کە ئەو ناوچەی داگیر کرد و بەسەر سوپاکانی دەوڵەتدا سەرکەوت وێرانی کرد، بەڵام پاش دوو ساڵ و لە ساڵی 1630 دا کاتێک سەرۆک وەزیران سوڵتان مورادی دووەم بە خۆی و تاقمێک لە هاونشینانیەوە لەو ناوە بنەی خستبوو وتی ئەگەر ئەم کۆشکە لە ڕووی عەسکەریەوە سوودی بۆ دەوڵەت نەبوایە سوڵتان سلێمان بنیاتی نەئەنا و ئەگەر زیانی بە دوژمنان نەگەیاندایە شا عەباس نەیەڕوخان لەبەر ئەوە ئەبێ دروست بکرێتەوە. پاش ئەم قسەیە بە حەوت هەفتە دروستی کردەوە. پاشان خانووی دیکە لە دەوروبەری دروست کران و شارۆچکەیەکی ئاوەدانی قایم بە ماوەیەکی کورت دامەزرا. ئەم قەزایە دوو ناحیە و 95 گوندی هەن. هەموو ژمارەی دانیشتوانی کەم و زۆر خۆ لە 7000 کەس دەدا. شارۆچکەی ئەم قەزایە هەڵەبجەیە. پاشا کە سەرۆکی خێڵێکی گەورەی کوردە ناوی جافە لەوێ دانیشێ. ژمارەی دانیشتوانی ئەم شارۆچکەیە گاتە 3000 کەس. سێیەکیان جولەکە و دووسێکەی دیکەیان موسڵمانن. بەروبوومی ئەم قەزایە گرنگە، خێر و بێرێکی زۆری هەیە و بازرگانی تێدا فراوانە. زۆربەی دانیشتوانی بایەخ بە بەخێوکردنی مەڕوماڵات ئەدەن و بازرگانی بە خوریەکەیەوە کەن و شارەزاییەکی زۆریان لە توتنکردندا هەیە. قەزای شارباژێڕ. ئەم قەزایە یەک ناحیە و 40 گوندی هەیە، دانیشتوانی 6600 کەسە، شارۆچکە گرنگەکەی شیوەکەڵە، بەرهەمێکی مشەی توتن و برنج و ترێ و کەتیرەی هەن، ژمارەی دانیشتوانی 1500 کەسە هەموویان موسڵمانن و مزگەوتێکیان هەیە، ئەم قەزایە ناوی ناهێنرێ، خەڵکەکەی بەوە ناسراون کە بایەخ بە ڕەز و برنج و توتن و داری بەردارەدەن. قەزای مەرگە. مەرگە وشەیەکی ئارامیە مانای مێرگە، لەوانە ناوی عەرەبی پێشووی مێرگی موسڵ لەبەر نزیکی لە حەدباوە، گەلێک پیاوی زانا پێش و پاش ئیسلام لەوێ ناوبانگیان دەرکرد، ئەمە لە کتێبەکەی یاقوتدا هاتووە. مێرگی موسڵ کە بە مێرگی ئەبی عوبەیدەش ناسراوە، جێیەک لە لای ڕۆژهەڵاتی نێوان چیاکاندایە لە نزماییەکدا کە لە چاڵایەکی گەورە ئەچێ، چەندین مێرگ و گوندی تێدایە، مەملەکەتێکی جوانی فراوانە بەسەر چەند چیا و قەڵایەکەوە. ئەبولقاسم نەسر کوڕی ئەحمەد کوڕی محەمەد خەلیلی مەرجی خەڵکی ئەوێیە. هێندێ لە باو باپیرانی لە مووسڵ دانیشتن و ئەبولقاسم لەوێ لەدایک بوو. ئەمە لە ئەبی یەعلی موسڵی و کەسانی دی ئەگێڕنەوە. لە تاقمێکی دیکەش گێڕدراوەتەوە کە دواهەمینیان ئەحمەد کوڕی عەبدولباقی کوڕی تەوقە، عەبد یەشوعی قەشە لە مەسیحیەکانێتی. ئەم قەزایە دوو ناحیە و 60 گوندی تێدایە و دانیشتوانی بە زیاتر لە 6600 کەس مەزەندە ئەکرێن، هەموویان موسوڵمانن. زۆربەی دانیشتوانی بایەخ بە بەخێوکردنی مێشەنگ و دەرهێنانی هەنگوین ئەدەن. لەم سەنعاتە گرانبەهایەدا وەستان. زۆری بەرهەمەکانی چیایین و لە چاکترین جۆرن، زەوی و زارێکی زۆری بەپیتی هەیە، بە کەڵکی ڕواندنی جۆرەها داری بەردار دێ. زۆربەی دانیشتوانی لە هۆزی هەمەوەندە، ئەوانە هۆی دواکەوتن و تێشانی ئەم قەزایە بوون، لەبەر ئەوە تا ئێستا بینی هێندێکیان سەر لە جوتیاران تێکەدەن و بەروبوومەکەیان بە تاڵان ئەبەن. شوێنەوار لە وڵاتی سلێمانی. لە پێشەکیدا وتمان سلێمانی زۆر شوێنەواری تێدایە، بەڵگەی مەزنایەتییە دێرینەکەی و سەربەرزییە بڵندەکەیەتی. لێرەدا باسی چەردێک لەو شوێنەوارانەکەین کە کنە و پشکنینیان تێدا کراوە و لێیان کۆڵراوەتەوە. ئەڵێین کە لاوەکانی شارباژێڕ کە لە کۆندا لای مێژوونووسانی فەڕەنگی بە سیا زوروس ناسرابوون و پایتەختی وڵاتی کورد بووە لە سەردەمی زوودا لە نزیکی سلێمانین وەک مێژووی کۆن ئەیگێڕێتەوە. سەرەتا ناونراوە شەهر فیروز بە ناوی قوبازی کوڕی فەیروزی شایەکی دەوڵەتی ساسانی بنیاتنەریەن. ئەشکەوتێکی کراوە لەو پەڕی ئەو دەربەندەدایە شارباژێڕ ئەیپارێزێ، ناوی ئەشکەوتی گەڕەکی شینە. قەڵایەکی قایمی بە بەرد دروستکراو بە حەوت بورجەوە کە ئامرازی کۆنی قەڵا دروستکردنیان تێدایە بەسەر گاشەبەردێکی بەردەمی ئەم ئەشکەوتەوەیە بە قەڵای سەلیم عەلی ناسراوە. ئامڕۆ داروپەردووە هەر پاشماوەی شوێنەوارەکەی لێ ماوەتەوە کە بەڵگەی هەبوونیەتی. تاقێکی ڕووخاو لە نزیکی شارەکە بینرا ئەڵێن تەرمی ئەسکەندەری گەورەی تێدا نێژرابوو پێش ئەوەی ببرێ بۆ ئەسکەندەریە ئێستا کەس نایگاتێ. ژمارە گەشتیاری ئەوروپایی ماوەیەک لەمەوبەر چووبوونە سلێمانی بۆ بینینی ئەم دار و پەرد و کەلاوانە و گەڕان بە دوای هەندێک نووسین و تابلۆی نووسراودا بەڵکو شتێک بدۆزنەوە خزمەتی مێژووی پێ بکەن و بکەونە پەردە هەڵماڵین لە ڕووی مێژووی نادیاری ئەم وڵاتە کە توێژەرەوەکان هەر شتێکی کەمیان لەبارەوە زانیوە تینوێتی ناشکێنێ و مەبەست بەدەستەوە نادا. لەوێ شوێنەواری کۆن و بەردی وایان دۆزیەوە هەم ئاماژە و نووسینی سەیر کە ئەکێشنەوە بۆ سەردەمی ئاشووری دانیشتوانی هەرە کۆنی وڵاتە هەم هێندێ وێنە و نیگاریشیان بەسەرەوە بوو سوودێکی گەورە بە مێژوو ئەگەێنن زۆریان لێناردە مۆزەخانەکانی پایتەختە گرنگەکانی ئەوروپا بۆی خۆزگە لیژنەکانی زانستی لە ئەوروپا ڕاپۆرت لەبارەی ئەم شوێنەوارانەوە بنووسن و ئەو ئاماژە و نیشانانەشی بکەنەوە تا هەواڵی ڕاستی مێژووی ئەو وڵاتەمان بۆ بگێڕنەوە. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵلقەی داهاتوو ڕێز و سلاوی فەرمان عومەر جێبەجێکار پێش ڕەمە پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێنەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. ئاینی ئیسایی لە کاتی دەسەڵاتی مەغۆل لە ئێراندا بەشی دووەم و کۆتایی. ڕاپەڕینی نەستۆریۆس ئەمە ڕاپەڕینێک بوو کە هۆکاری جیابوونەوەی کڵێسای ئێرانی لە کڵێسای کاسۆلیکی ڕۆم دروست کرد. ئەم جیابوونەوەیش لە قوتابخانەی شاری ئۆرفەی ناوەندی فێرکردنی ئینجیل لەسەر سنووری خاکی ڕۆم و ئێران بڕیاری لەسەر درا. لێرەدا بنەماکانی مەزەبی بە پێی باوەڕنامەی نیتقیە فێری کەشیشە لاوەکانە کرا. ئەمە باوەڕێک بوو لە سامانێکی گشتیەوە کە لایەنی مرۆڤی عیسای کوڕی مریەم لە لایەنی خوایی ئەو جودا نییە. ئەم دوو ئەقنومە واتە باوک و کوڕ لە یەکتری جیانابنەوە. لە ساڵی 424 زاینی لەم قوتابخانەیەدا کەسێک بە ناوی نەستۆریۆس لە دانیشتوانی قوستەنتینیە بیرێکی نوێی هێناوەتە کایەوە و گرنگی بە لایەنی مرۆڤی عیسا داوە بەپێی ئەوەی کە لەوە پێش وتبووی دوو ناسنامەی جیاجیا لە بوونێکی گشتیدا دەرەکەوێ یەکێکیان خوایەکە باوکە و ئەوی تر مرۆڤیەکە کوڕە بە شێوەیەکی تر وشەی خوا سەربەخۆیە لە لاشەی پەیکەرەکەدا و کەسێکی مرۆڤ بە ناوی عیسای کوڕی مریەمی ناسری تێدا دەرکەوتووە. قەشەکانی ئەو سەردەمە کە لە شاری ئەفسۆس کۆبوونەتەوە ئەم بیردۆزەیان مەحکوم کردووە و بە بێبنەما داویانەتە قەڵەم. لەگەڵ ئەوەشدا هەمان عەقیدە کە بە نەستۆریەت بەناوبانگە و لە شاری ئۆرفڕ ڕەواجی هەبووە کۆمەڵێکی زۆر لە دانیشتوانی ئەم شارە ڕووەو ئێرانی خۆراوا کۆچیان کردووە و ئەو عەقیدەی خۆیان بڵاو کردۆتەوە لەسەرخۆ ئەوانە کۆمەڵێکیان دروست کردووە بە ناوی کڵێسای نەستۆری کە هەتاوەکو ئێستا ماوەتەوە. بەم درێژە پێدانە کڵێسای مەسیح ئێران کڵێسای نەستۆریە و لە کڵێسای ڕۆم بە گشتی جودایە و ئاسوریەکانی ئەمڕۆش زیاتر نەستۆرین و بنکەی ئەوان لە شاری ورمێیە و کڵێسای پیرۆزیان مات مریەم مارت مریەمە کە مانای خواوەندگار ما مریەمە. نەستۆریۆس ئەڵێ کە حەزرەتی مریەم بە موعجیزەی ڕوح القدس بە مەسیح سکی پڕ بووە، مەسیح بە شێوەی مرۆڤ هاتۆتە دنیاوە. ڕوح القدس چووەتە مەسیحەوە و سروشتی خوایی لە گیانی ئەودا وەستاوەتەوە. هەروەها ئەڵێ، من ناتوانم بڵێم لەو هەنگاوەدا کە عیسای مەسیح لە سکی دایکیا دوو مانگ یان سێ مانگ بووە، ئەوسا خوا چووبێتە گیانی و بەرامبەر بەم قسانە دوو سروشتی ئاینی و مادی لە مەسیحدا هەیە. بەپێی ئەم قسانە نەستۆریۆس بۆ ئەوەی دەست مەئموورەکانی دەوڵەتی ڕۆم نەکەوێت دوورکەوتۆتەوە و گۆشەگیر بووە تاکو سەرەنجام لە ساڵی 439 زاینی مردووە. لە ئاینی نەستۆریدا دوو بنەما هەیە کە کەشیشەکان لەسەری مۆڵەت دراون بەڵام قەشەکانی حەق ئەو دوو لایەنەیان نییە. نەستۆریۆس ئەڵێ خوای گەورە و بەرز دەوڵەمەندە بە سێ ڕەسەن ئەمانەش پێکهاتوون لە بوون و زانستی و ژیانی خۆش. ئەو ئەقنومانەش زیاتر لە خودی ئەودا نەبوو بەڵکو تێکەڵ بە لاشەی مەسیح بوون. بەدەنی خورێنی لە شووشەی بلورین چووە و مەسیح لە ڕووی ناسووتی مادیەوە واتە لاشەوە کوژراوە نەوەک لایەنی لاهوتی. لە سەدەی شانزەیەمی زاینی نەستۆریەکان بە دوو تیپ دابەش بوون یەکێکیان بە ناوی کلدانی کە پەیوەندی بە کڵێسای کاسۆلیکی ڕۆمەوە بڵاو کردوتەوە دەستەی دووەمیش هەر بەو شێوەیە سەربەخۆی خۆی پاراستووە و پاتریارکیان مار شەمعون بوو. ئەمەش لە باسێکی پێشوودا سەبارەت بە ئەحوالی مەسیحییەکانی ئێران لە چاخی ساسانیدا بە تایبەتی لە پاشایەتی فەیرۆزدا باسمان کرد کە چۆن فەیرۆز بە تەختی پاشایەتی گەیشتووە و قەشەکانی نەسیبینیش کە مرۆڤی وریا و کارامە بوون کە بارسیمایان پێوتون لە تەرەفی خۆرەڵاتەوە هاتوون پاشاش خۆشی ویستون. ڕەزامەندی نیشان داوە لەسەر عەقیدەی نەستۆریەکان لە ڕوانگەی جیابوونەوەی تەواوی مەسیحیەکانی ئێران لە ڕۆم و بڵاوبوونەوەیان و بەهێزکردنیان، پاشاش بە هێزێکی سەرکوتکەرەوە پشتیوانی لێکردوون. بەو شێوەیە ئەو کڵێسایە توانا و ناوبانگی دەرکردووە بەو جۆرە کە دەوڵەتی لە ڕۆم لە ساڵی 489 زاینی قوتابخانەی ئۆرفەی پەیوەست کردووە بەو شارەوە کە مەرکەزی ئینجیلی تەوازع بووە. بارسیما سوودی لەو فرسەتە دیوە و لە شاری نەسیبین قوتابخانەی تریشی دامەزراندووە کە دامەزرێنەری قوتابخانەی مێژووی ئۆرفەش بووە و تێیدا جوانانی مەسیحی فێری خوێندن و پەروەردەکردن کردوون کە لە ئەترافی ئەو وڵاتەوە بۆی هاتوون و زاناکانی لاهوتی زانستی ئەنجیل لە پیاوانی ئاینی ئێرانیش لە قوتابخانەی نەسیبین دەرچوون. دوای ئەو قوباد واتە ئەنەوشیروانی کوڕی کە بەرەو دوا هاتنە سەر تەختی فەرمانڕەوایەتی لە ئێران لەم کاتەدا موغەکان، موبزەکان دوژمنی تریان بۆ پەیدا بوو لە گۆڕەپانەکەدا کە مەزەدێکان بوون. ئەمەش درێژەی نەکێشا کە جارێکی تر شەڕی بەهێزی نێوان ئێران و ڕۆم دەستی پێکردوتەوە و خەسرەو دژی ژوستیانی قەیسەر کارێکی نەبەردی ئەنجام داوە. لەشکری ڕۆم شکستی خواردووە و سوپای ئێرانیش تاوەکو شاری ئەنتاکیەی ڕۆخی دەریای ناوەڕاست پێشڕەوی کردووە. ئەوەی تایبەت بوو بە دەستپێکردنی ئەم شەڕە سروشتی ئەوە بوو کە مەسیحیەکان سەر لە نوێ سەرچاوەی تاوانبارکردن و خراپی گومان بن، لەمەدا کۆمەڵێک لە قەشەکان بە کوشتن چوون. بەڵام زۆری پەیڕەوانی عیسایی لە ئەترافی وڵاتەکە و توانا و بەرزی پایی کۆمەڵایەتیان کە دەستیان کەوتبوو ڕێگر بوو کە نەهێڵن نەوەکانیان بە ڕەشەکوژی بڕۆن کە شاهەنشا فەرمانی تێدا دەرەکا. زۆرینەی خەڵکی شارنشینی وڵاتی گەورە مەبەست ئێرانە لە هونەرمەندان و پیشەساز و ئەهلی بازاڕ بوون لە کاسبکار و بازرگان کە بەرامبەر مەزەبی مەسیحی ڕەزامەندیان هەبووە لە کاتێکدا کاینی ڕەسمی دەوڵەت زەردەشتی بووە و سنووردار بووە بە چینە گشتیەکان و گوندنشینەکان. فەیرۆز ساڵی 459 بۆ 484 زینی لەبەرەوەی عیسایەکانی ژێردەسەڵاتی لەسەر مەزەبی دەرەوە بوون کە نەیار بوون و بڕوایان بە عەقیدەی نەستۆری هەبووە کە بەر لە ڕۆمەکان ئەنجامی دڵخۆشکەری نەبووە لە هەمان کاتیشدا کەشیشەکانی ڕەهاش کە قوتابخانەیەکیان لە نەسیبین هەبووە بەهۆی خراپی دەسەڵات و ڕای نەستۆریۆس داخراوە ئەمەش وای کردووە گرنگی بەو ناوچەیە بدەن بۆ کردنەوەی قوتابخانەیەک. ئەو هەنگاونانە خێرایی تایبەت بەو ڕووداوە بووەتە هۆی جیابوونەوەی نەسرانیەکانی ئێران لە نەسرانیەکانی ڕۆم. بەڵام مرۆڤی نەسرانی ئەرمەنستان ئەو مەزەبەی وەرنەگرتووە و لە یەک سروشتدا ماوەتەوە کە کودەتایەک بووە و بۆتە هۆکاری زەحمەت بۆ حکومەت ئێران لە سەردەمی فەرمانڕەوایەتی بلاش 484 بۆ 488 زین بۆیە ئاینی ڕەسمی ئێران هەموو شتێکی لاداوە لە ئەرمەنستان و پەیوەندی نێوان ڕۆحانیەکانی ئێران و ئەرمەنیەکانی پچڕاندووە. لە سەردەمی قوباد ساڵی 488 زین کە تایبەتە بە فەرمانڕەوایەتی یەکەم پاشایەتی کە لەژێر کاریگەرێتی موبزانی زەردەشتی بووە کە مەسیحیەکان ئازادیان هەبووە و خۆشەویستیان بۆ ئاینەکەیان لە ئێران ڕەواجی هەبووە و قوتابخانە و کۆمەڵگەی ڕۆحانیەکان هەبووە و بنەمای ئاینەکەیان و مەزەبیان بە باشی ڕۆشتووە. ئەنەوشیروان لە سەرەتای پاشایەتیەکەیدا ئازاری بە نەسرانیەکان گەیاند بەڵکو پشتیوانی لە مەسیحەکان کردو بە تایبەتی تیپی نەستۆریۆس بەڵام کاتێک لەگەڵ دەوڵەتی بێزەنتە کەوتۆتە شەڕەوە سەتایەکی باشی بۆ مزانی زەردەشتی دروست کردووە کە بە نەهێنی نەسرانیەکانی ئێرانی و نەسرانیەکانی تر ئازار بدەن و بیان کوژن ئەوە بوو لە ساڵی 488 زانی جاسلێق مارا بە تۆمەتیەوەی زەردەشتی بۆ و بۆتە نەسرانی دادگای کراوە و دوورخراوەتەوە بۆ ئازەربایجان. ساڵی 551 زینی ئەنەوشیروان خەسرەو کە دایکی نەسرانی بۆ و نەسرانیەکان بە ئەو مەیلیان داوە دوورخراوەتەوە بۆ خۆزستان کاتێک هەواڵی زانی کە باوکی نەخۆشە لەگەڵ هاومەزەبەکانی خۆی دەستی کردەوە بە سەرکێشی بەڵام زۆری نەخیاندووە دەستگیرکراوە و نوقسانیان کردو بۆی نەکرێت بە پاشا. ئەنەوشیروان ئەو جاسلیقەی بۆ پایتەخت گوێزرا بۆ ناردی خۆزستان هێمن بکاتەوە مەش لەبەرەوە بوو لە کارەکەیدا سەرکەوتوو بوو بۆیە ئازادی کرد و پشتی گرت بەڵام دوای ماوەیەک لە 29 دوی 552 زینی لەبەرەوەی ڕەنج و زەحمەتی دیبوو گیانی لەدەستدا جاسلیق لە کۆتایی ژیانیدا سەرکەوتوو بوو کە توانی لە پاشای حیرە نزیک بێتەوە کە پاشایەکی ناسراو بوو بۆ لای کۆشکی پاشایەتی ڕۆشتبوو لە تەیسفون بەهۆی ئەوەی لە ئاینەکەی خۆی نیگەران ببوو. پاشای حیرەش عومرۆی کوڕی مونزر ساڵی 579 بۆ 590 زین کە لە ئازاردانی مەسیحیەکاندا بە ئارام و خۆڕاگر بووە لە موبزەکان پاڕاوەتەوە واتە ئەوانەی دوورخراونەتەوە پێشوازیان لێ بکەن لە دوا دوای پاشایەتی نەعمانی پاشای حیرە کە باوک و باپیری سەر بە دەوڵەتی ساسانی بوون و ئاینی مەسیحیان جێهێشت بوو هەروەها مامی عومرۆی کوڕی مونزیریش ساڵی 554 بۆ 569 زینی کە بەر لەو خزمەتی ئاینی عیساییدا بووە و باوکی مونزیریش کە لە خزمەتی بتپەرستییا ماوەتەوە، بوونی پاشای حیرەش بە عیسای یەکێک بووە لە هۆکارەکانی تووڕەبوونی خەسرەوی دووەم بەرامبەری، ئەم کارەش بە کوشتنی کۆتایی هاتووە. خەسرەوی دووەم پەیوەندیەکانی خۆی لەگەڵ مۆریسی ئیمپراتۆری بێزەنتەدا برایانە نەبووە و ئازادی مەزەبی بە نەسرانیەکان داوە و دوان لە ژنەکانیشی نەسرانی بوون. لایەنگرانی یەعقوبیان لایەنگرانیەک سروشت بە پێی جیاوازی ناوخۆشیان کە لە پەیڕەوانی نەستۆریۆس بوون سوودیان بینیوە و لە بەشی خۆرهەڵاتی ئێران هەستاون بە بڵاوکردنەوەی ئاینەکەیان. ململانێی نێوان دوو تیپی ناسراو بە سەختی بەردەوامی هەبوو، یەکێک لە پزیشکەکانی خەسرەوی دووەم بە ناوی جوبرائیل کە مەزەبی یەعقوبی هەبووە لە بەردەم پاشادا بەرامبەر نەیارانی پەیڕەوانی نەستۆریۆس زمان خراپی کردووە. خەسرەوی دووەم تەگبیری درست و سیاسەتی ژیرانەی پەیڕەو نەکردووە و لەگەڵ نەیارانی لە ئاینی نەستۆریۆسدا کە مەزەبی نەسرانی ناسراوی بووە وروژاندونی. مۆبزانی زەردەشتی کە نوێنەرانی ئاینی ڕەسمی مەملەکەت بوون دەمارگرژ بوون و ئەزیەتی خەڵکیان داوە بەڵام نەیانتوانیوە لەناو جیاوازیەکانی تیپەکانی نەسرانیدا سوودمەند ببن و تووشی شکستی نێن ئەوانە سەرکەوتوو نەبوون کە ئەندامانی خانەوادەکانی نەسرانی باوەڕیان پێ بهێنن. کە پایەبەرز بوون و دەستیان بەسەر داهاتی مەملەکەتەکەدا گرتووە و بارودۆخەکەش لەبار بووە بۆیان، بەر لە ئێستاش ئەو نەسرانیانە لە پایەی دیوانیدا کاریان کردووە کە تایبەت بووە بە موڵک و ماڵ بەڵام لە پلەیەکی نزمتردا. لە ساڵی 604 زاینی شەڕی 20 ساڵەی خەسرەو لەگەڵ دەوڵەتی ڕۆم دەستی پێکرد و ساڵی 614 سوپای خەسرەو بە سەرکردایەتی شەهربراز بەیت المقدسی داگیرکرد و هێرشی کردە سەر شارەکە و گەورەکانی مەزەبی نەسرانی بە دیل گیران و کڵێسای گەورەی شارەکەش سوتا و خاچی عیساش لێی درا. سەرکردەکانی سوپاکە کۆمەڵێک لە نەسرانەکانی یەعقوبیەکانیان بە دیل گرت و بەرەو ویلایەتەکانی خۆرهەڵاتی ئێران و خوراسان ناردیانن. کاتێک هێراکلیۆس هێرشی کردۆتە سەریانان بارەگای خەسرەوی دووەم تاڵانێکی زۆری تێدا گیراوە و خەسرەویش بە سەختی پەلاماری داون و کوشتاری لێکردوون و سەر لە نوێ ئەشکەنجەی داون واتە نەسرانیەکان. سەرەنجام خەسرەو ئاشتی پێش وەختی لەگەڵ هێراکلیۆسدا داوەتە دواوە و گەورە لەشکریەکانی ئێرانیش کەوتونەتە ئاژاوەنانەوە و ئەویان خستۆتە زیندانەوە و دوای کوشتنی شێرۆیان کردۆتە پاشا ئەویش دوای چەند مانگێک لە پاشایەتیەکەی و کوشتنی 17 کەس لە شازادەکان تاوەکو نەتوانن بە پلەی پاشایەتی بگەن لەو بارودۆخەدا و ئاژاوەنانەوەیەدا بارودۆخی دەوڵەتێک چووە و لە ماوەی چوار ساڵدا ئێران دە پاشای بەخۆ دیوە کە کۆتاییەکەی بە ئەنەوشیروانی کوڕی خەسرەوی پەروێز هاتووە کە هەردوو ژنەکەی عیسایی بوون. قەشە گەورەکانی شارە پڕکۆمەڵەکان لە نەسیبین و جوندی شاپور و فورات و میسان و هەولێر و کەرکوک و ئەردەشێر واتە خوڕەی فارس و مەڕۆ و ماوەراء النهر و نیشابور و ئەسفەهان خاوەنی ماڵێکی ڕێک و پێک بوون و هەمووی لە ژێر دەستی سەرۆکایەتی پاتریارکی مەدایندا بووە کە سەرکردایەتی سەدان کەشیش و شەماسەی کردووە و خەڵکیان فێری ئینجیل کردووە و گوناهباران لای ئەوان ددانیان بە تاوانەکانیاندا ناوە و تۆمەتباریان کردووە و کارەکانی کڵێساش لەگەڵ یەکترا بە مشورەت ڕایان پەڕاندووە. لە کۆتایی چاخی شەشەمدا ئاینی عیساش لە ئێراندا گەورە بووەتەوە و توانای زیاتر پەرەی سەندووە. لە سنووری 550 زاینی گەلانی هۆنی سپی هەیاتیلە هێرشیان کردۆتە سەر ئێران و فەیرۆز پاشای ساسانی بەرامبەریان جەنگاوە. لەو ڕۆژگارەدا مارابە کە پاتریارکی مەداین بووە، پەیامنێرانی کەنزیک بەو گەلە وەحشیە بوون، نومایندەی خۆیان ناردووە کە ڕازی ئاینی مەسیح بەوان بگەێنن. لە کۆتایی چاخی شەشەم بڵاو بوونەوەی ئاینی عیسا بە جۆرێک بووە کە نزیک بۆتەوە لە مەداین و توانیویانە بە خوێن بەرامبەر بە موبز و موبزان بجەنگن، چونکە ئەوان هێزێکی زۆر بوون لە ژماردن نەهاتوون. لەبەرئەوەی زەردەشتیەکان نەیانتوانیوە چاودێری تەواو بخەنە سەر مەسیحیەکان و ئاینەکەیان، ئەمەش بۆتە هۆکاری پارچە بوونی کۆمەڵایەتی لە ئێراندا و یەکێتی لە ناو گەلەکانیدا نەهێشتووە، بۆیە وای کردووە کە لە سەرەتای چاخی حەوتەمی زاین نەتوانن بەربەستێک دروست بکەن بەرامبەر هێرشی ئەعرابە موسوڵمانەکان کە سەرەنجام بەرەنگاریان بۆ نەکراوە و بۆتە هۆی نەمانی فەرمانڕەوایەتی ساسانیەکان و دەرکەوتەی فەرهەنگیان. لە چاخەکانی هەواڵینی فەرمانڕەوایەتی ئیسلام واتە لە چاخی دووەمەوە تاوکو و حەوتەمی کۆچی کەشیشەکان ئێران لە ئازربایجان واتە ورمێ و خۆراسان و توس و تورکستان و مەڕۆ پەیوەست بوون بە بڵاوکردنەوەی ئامۆژگاریەکانی ئاینی عیسا لە ناو تورک و مەغۆل و تاتار و گەلانی تری باکوور کە هەتاوەکو سنووری چین پێشڕەویان کردووە. ئەڵێن یەکەم گەیەنەری ئاینی مەسیح بۆ چین کەشیشێکی ئێرانی بۆ بە ناوی ئۆلوپنی دانیشتوی بەڵخ کە لە وڵاتەدا یەکەم کلێسای مەسیحی دامەزراندووە. لە چاخی سیانزەیەمی زاینی سەردەمی لاوازی مەسیحیەت لە ئێراندا دەستی پێکردووە و ئەم حاڵەتەش بەرەو زیادبوون چووە جگە لە ئاسووریەکانی نەستۆری ئازربایجانی خۆراوای وڵات کە ژمارەی نەسرانیەکانی کەم بوون، ئەم وەستان و لاوازبوونەش چەند هۆکارێکی بۆ دروست بووە کە ئەمانەن. یەک. زمانی تایبەتی ئاینی مەسیح لە خۆرهەڵاتدا زمانی سریانی بووە کە لە سەردەمی سێیەمی زاینی لە شام لە ناو مەسیحیەکاندا قسەی پێکراوە. ئەوانە زمانیان ئارامی بووە و ئینجیل و پەڕاوە ئاینیەکانیش بە هەمان زمان نووسراون. شتێکی ئاشکراشە کە خەڵکی ئێران و گەلانی تری خۆرهەڵات ئاشنا بوون بەو زمانە و نەیانتوانیوە بە چاکی لێی تێبگەن. ئەمڕۆش ئەو زمانە لە چاخی سیانزەهەم و بە شێوەیەکی گشتی نەماوە و هەر بەو شێوەیەش پەروەردەی نووسراوی مەسیحەکانی لەگەڵ خۆیدا بردووە. دوو. گەورەی خاکی ئاسیا و دەشتە پان و بەرینەکانی نەیانهێشتووە کە گەورەکانی کڵێسای بەغدا بتوانن پەیوەندی بە قەشەکانی دانیشتووی زۆر شوێنەوە بکەن کە سەر بەو حەوزەیە بوون بۆ گەڕان و لێکۆڵینەوە لەسەر کاری کڵێساکانی خوراسان و ماوەراء النهر و کاشمەر و مەملەکەتەکانی هندستان و چین کە دووچاری تێکچوون بوون. کە سەرۆک یان دادوەریان نەبووە بەڕێوەیان بەرێت. سێ. سوڵتانەکانی تورک و مەغۆل و تاتار کە جێنشینی خەلیفەکانی عەرەب و میرەکانی ئێران بوون کە هاتبوونە ناو ئاینی ئیسلام دەمارگرژ بوون و کینەیان بەرامبەر ئەوانە هەبوو کە موسوڵمان نەبوون خوێنیان ئەڕشتن کە لە ناو بازنەی ئیسلامەتیان نەبوون و هەستیان بە چاکەیان نەئەکرد. تەنیا چەند ڕۆژێکی مابوو بۆ کۆتایی سەدەی حەوتەم کە هێرشی جەنگیزخان دەستی پێکرد لە ئەنجامی ئەوەدا هەندێک لە پاشا بتپەرستەکان و ئەوانەی خۆشیان لە ئازار ئەبینی لە مەغۆلەکان بوونە مەسیحی لەوانە ئاباقاخان و کوڕەکەی ئەرغۆنخان ئەم خانانەی مەغۆل لەگەڵ نەسارەکان ئێراندا بە باشی جوڵاونەتەوە بەڵام دوای ئەوەی غازان خان چووەتە ناو ئاینی ئیسلام بە هەموو دەمارگرژیەوە فەرمانڕەوایی کردووە تەواوی پەرستگاکانی مەسیحی وێران کرد و کۆبوونەوەکانیانی ڕاگرتووە و قەدەغەی کردوون. کاتێک لە چاخی پانزەهەمی زاینی چاخی هێرشەکانی تەیموری لەنگ هات بە تەواوی تێکەڵاوی خراپەکاری و خوێنخواری بووە و شارە گەورەکانی ئێران و نێوان دوو ڕووبار و شام دانیشتوانەکانیان تووشی ڕەشەکوژی سامناک هاتوون. لەم کوشتارە ترسناکانەدا عیساییەکان بوونەتە خۆراکی شمشێر، دوای تەیمور پاشماوەی ئەم نەسرانیانە لە ناوچەی کێوەکانی ئەرمەنستان و کوردستان و ئازربایجان و گورجستان توانیان خۆیان بپارێزن و دەریشکەوت کە کڵێساکانی هندی باکوور و کڵێسای چین هەر لەو سەردەمەدا و لەو نێوانەدا بە گشتی وێران کراون و تەواو بوون. ئەو دەستوەشانە ترسناکەی چاخی مەغۆل و تاتار کە بە کڵێسای نەستۆریان کرد جارێکی تر کەشیشەکانی تیپی کڵێساکانی سەر لە نوێ پەیوەست کردەوە بە کڵێسای کاسۆلیکی ڕۆم ئەمەش وای کرد پەیڕەوانی کاسۆلیک وەکو جاران لە ئێران دەربکەونەوە لە سەرەتای چاخی بیستەم لە کێوەکانی کوردستان لە نێوان دەریاچەی وان و ڕووباری زابی سەروو بە سنووری 70هزار نەسرانی نەستۆری هەبوون کە بە تەواوی پەیوەندیان بە ئاینی باپیریانەوە هەبووە و ئاداب و فەرهەنگی خۆیان پاراستووە و پێیان وتوون ئاسووری. خۆشەویستان ئەڵلقەیەکی دیکەی بەرنمەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەشکرا تا ئەڵلقەی داهاتوو ڕێز و سلاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕۆمە پێشکەشکار پەسەند فەرمونون. بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژیە و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی ئەخاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. گوێگرە بەڕێز و خۆشەویستەکان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێ. قەڵای ئەژدهاک لە ڕوانگەی شوێنەوار و مێژوودا. قەڵای ئەژدهاک، زەهاک یان زوحاک کە بە ژمارەی 429 لە پێڕستی ئاسەواری میللیدا تۆمارکراوە، ئەکەوێتە 16 کیلۆمەتری باشووری خۆرەڵاتی شاری سەراسکەند لە میحوەری شارۆچکەی هەشترود لە بەرزاییەکانی کێوی سەرمەل و دوو ڕووباریش قەزانق و شورچای بە خەندەقێک لە دوورەوە دەوریان داوە. ئەم پاشماوە شوێنەوارییە لە بنەمادا بە پێی لێکۆڵینەوەی سەرەتایی شوێنەوارناسی لە هەزارەی دووەمی پێش زایین تاوەکو ڕۆژگاری تەیمووریەکان ئاوەدان بووە و پاشماوەی ئاسەوارەکانی کە لەسەر ڕووی تەپەکە بڵاون بە قۆناغ یاشکانی پەیوەست کراوە کە بەرزی پێشکەوتنی بووە بۆ ئەو ڕۆژگارە و بەهای پێدراوە. ساڵی 1830 تا 1971 چەندین شوێنەوارناسی ئینگلیزی و ئەڵمانی و ئێرانی سەردانی شوێنەکەیان کردووە و لێکۆڵینەوەیان لەسەر داوە. پاشماوەکە تەنیا دیواری دەرەوەی لە زەویەکەیدا لەگەڵ بینایەکی چوار تاقی ماوە کە بە قسڵ و بەرد و گەچ دروست کراوە و شێوە ئەندازیاریەکەی و دیمەنەکەی بۆ قۆناغی ئاشکانی ئەگەڕێتەوە. شوێنی جوگرافی شارۆچکەی هەشترود. ئەم شارۆچکەیە کەوێتە باکووری خۆراوای بەرزاییەکانی ئێران کە پارێزگای ئازەربایجانی خۆرەڵاتی لەخۆ گرتووە. لە باکووریدا شارۆچکەی بۆستان ئاباد دێ و لە خۆرەڵات و خۆرئاواشیدا شارۆچکەی مەراغە و لە باشووریشدا شارۆچکەی چوار ئاوی ماق دراوسێتی. لەم ناوچەیەدا هەر بەو شێوەی کە ناوەکەی ئاماژەدا هەشت ڕووبار هەن کە ناوەکانیان قەرانقو، ئیدۆغوموش، زوالبینچای، شورچای، یەنگەچای، سەراسکەندەچای. گرنگترین ئەو ڕووبارانە لە ناوچەی قەزانقوستە کە ئەکەوێتە شارۆچکەی هەشترود. قەڵای ئەژدەهاکیش لای خۆرئاوا و خۆرەڵات و باشووری خۆرەڵاتی لێگرتووە. ڕووبارەکەش لە بەشی باشووری قەڵاکەدا دوورەکەوێتەوە و ئاوەکەی تێکەڵ بە ڕووباری شورچای ئەبێ، لەوێشەوە بە شێوەی ڕووبارێکی گەورە پەیوەست ئەبێ بە قزل ئۆزون. شوێنی جوگرافی قەڵای ئەژدەهاک. قەڵای ئەژدەهاک ئەکەوێتە بەرزایی 1500 مەتر و درێژی هێڵی 45 نمرەی خۆرەڵات و 29 چرکە و 37 پلەی پانی باکوور و 22 چرکە. گوندی عەرەبلو ئەکەوێتە سنووری دوو کیلۆمەتری باکووری قەڵاکە و گوندی بایەزیدیش لە ئێستادا کە لە دانیشتوان چۆڵە کەوێتە سێ کیلۆمەتری باشووری ڕووباری قەرانقو شورچای کە لە سێ لاوە دەوری قەڵاکەیان داوە تا لە خۆرەڵات و باکوور و باشووریدا کە بە شێوەی نیوە دورگەیەک ماوەتەوە جگەل لە ڕێگایەکی وشکانی و تاک کە توانیت لە باشووری خۆراوایدا بە قەڵاکە بگەیت. بە شێوەیەکی گشتی بۆ گەشتن بە قەڵاکە بێت ڕێگایەکی پێچاو پێچ بگریت کە ئەتگەیەنێتە شارۆچکەی سەراسکەند لە تەڕەفی خۆرەڵاتیەوە لەوێشەوە دوای بڕینی دە کیلۆمەتر بە ڕێگەیەکی قیرتاوە گەیت بە گوندی خەراسانک و وێستگەی ڕێگای ئاسن لە وێستگەی خەراسانکیشەوە ئەگەیت بە جادەی قیرتاو نەکراوی مەتکومی دوای بڕینی 200 مەتر لەم جادەیە ئەگەیت بە پردێک لەسەر ڕێگەی ئاسن کە لەسەر ڕووباری شورچای دروست کراوە لەوێشەوە بەلای خۆرەڵاتیدا سێ ڕێگەی سانەوی تر هەن بە درێژایی ڕۆشتنەکەش سێ ڕێگەی ناخۆشی سەرەوژوور دێن تاوەکو ئەگەیت بە قەڵای ئەژدەهاک و چوار تاقی قەڵا و دیواری بەردینی بەرگری ئەو سەردەمەش ئەبینیت. کورتە مێژوویەکی لێکۆڵینەوە و پێشینەی قەڵای ئەژدەهاک. ساڵی 1830 زاینی مۆنت ئیثی ئینگلیزی شوێنەواری قەڵای ئەژدەهاکی دۆزیوەتەوە و هەرخۆشی پەرستگای ئاگرەکەشی ناسیوەتەوە. ساڵی 1840 زاینی ڕاوڵنسنی ئینگلیزی گەیشتووەتە شوێنەوارەکە و جیاواز لە بۆچوونەکەی مۆنت ئیث وێرانەکەی بە قەڵایەکی ساسانی ناساندووە. ساڵی 1964 کارل شیپمان سەردانی شوێنەوارەکەی لە کاتێکدا کردووە کە پاویۆن لەوێ بووە لێکۆڵینەوە و راپۆرتی لەسەر نووسیوە و ڕاکەی پێچەوانەی ڕای ناوبراو بووە کە توانیوێتی بە بەڵگەوە بۆچوونەکەی بسەلمێنێ. ساڵی 1971 خوالێخۆشبوو محەممەد تەقی مستەفەوی بەڕێوبەری گشتی ئەو کاتەی شوێنەواری وڵات سەردانی شوێنەکەی کردووە و وێرانەکانی بە پاشماوەی قەڵای سەدەی ناوەڕاست لە قەڵەم داوە. لەسەر چوار تاقیەکەشی ڕای لەگەڵ پاویۆندا هاوتا بۆتەوە و بە سەردەمی ساسانی دیاری کردووە هەر ئەویش یەکەمین کەسێک بووە کە پاشماوە دێرینەکەی بەر لە مێژووی قەڵای ئەژدەهاکی بە سەردەمی مادەوە پەیوەست کردووە. ساڵی 1971 وەلفرام کلایس شوێنەوارناسی ئەڵمانی لە گەشتێکی لێکۆڵینەوەیدا لە پارێزگەی ئازەربایجانی خۆرهەڵات بە خۆشیەوە ڕێنمایی کارل شیبمانی کردووە و نووسیوێتی ڕووباری قەرانقو لە ڕێڕەوی ڕۆشتنی پێچاوپێچیدا بەرزایی کێوەکان ئەبڕێ و بەرەو خۆرڵا دەکشێ تاوەکو نزیکی مەرکەز لەگەڵ ڕووباری قزل ئۆزون پەیوەست دەبێ کە لە دوو لاوە ڕۆخی ڕێڕەوی ڕووبارە تەسکەکەی دەورە داوە کە لە یەکێک لە ڕۆخەکانیدا قەڵای ئەژدەهاک شوێنەکەی دیارە. لە بەرامبەریشیدا چوار تاقیەکەی لە بەرزایی باشووریدا دیارە. ئەم قەڵای بینایەکی تۆکمەیە و دیواری دوو دیواری هەیە بە شێوەی بازنەیی کە لە ڕۆژگاری خۆیدا بۆی کراوە، لەوانەشە لە سەردەمی ئیسلامیدا فیرقەی ئیسماعیلیەکان توندوتۆڵیان کردبێت. دەروازەی بینای قەڵاکەش لەسەر ڕێگایەکی تەسکە و کەوتونەتە نێوان دوو ڕووی بەرز و پارێزراون. دیواری قەڵا لە بەشی خۆرەڵاتیدا دیارە کە لە زوودا قولەی بەرگری هەبوو و تاوەکو ڕۆخی ڕووبارەکەش درێژبوونەوەی هەبووە. لە سنووری قەڵاکەشدا لە تەسواڵەتی بۆیاخکراوی ئیسلامی بەدەست گەیشتووە. گومان لەوەدا نییە توندوتۆڵییەکانی ڕووی بەرزی باکووری قەڵاکەش لە سەردەمی ماناییەکاندا دروستکراوە و قەڵاکەش لە ڕۆژگاری ماد و هاخامەنشیدا ئاوەدان بووە. گرنگترین شتێک. پاویۆن لە چواردەوری بینا بچووکەکەدا دۆزیوێتیەوە پارچەی گەچ یان ئەوەی بەدەست لێی کردۆتەوە بەدەست هێناوە. پاویۆن پێوانەی خشتەکانی قەڵاکەی بە 32 بە 32 بە 6 سانتیم دانا و دەریشی خستووە کە بە شێوەیەکی جوان دانراون و بناغەکەشی بە بەرد دروست کراوە. درێژی دەرەوەی بیناکە واتە باکووری بۆ باشووری 9 مەتر و 10 سانتیمەترە و پانیەکەشی خۆرەڵات بۆ خۆراوای 9 مەترە شێوەکەی چوارگۆشەیە. پاویۆن ڕای وایە سوود لە قەڵاکە وەرگیراوە بۆ کاری غەیری مەزەبی، لەوانەشە بەپێی ئەوەی شیبمانیش لە هەمان سەردەمدا سەرنجی لێداوە تایبەت بووبێ بە کاری دنیایی بە مانا شوێنی پاسەوان بووبێ. لە خۆرەڵاتی تەپەکەشدا پاویۆن لەسەر ڕووەکەی پارچەی بەردەلمەی شێوە بۆری دۆزیوەتەوە کە بە نەخشی گەڵا جوان کراون. لە پشکنینی ساڵی 2000 دا وەکو ئەڵێن ئەوانەی دۆزراونەتەوە بەشێکن لە تاجی کۆڵەکەکان کە نەخشکاریان تێدا کراون ئەم پارچانە پێچێت بە زۆری بۆ ڕۆژگاری سلوکیان ئاشکانی بگەڕێتەوە. ناوی کۆنی قەڵای ئەژدەهاک شوێنی ناولێنانی جیاوازی بۆچوونەکانە و ئەوەی لەو ڕووەوە تەواو بە ئەنجام گەشتووە پێویستی زیاتری بە کنە و پشکنینەوە هەیە. لەو ڕوانگەیەوە بە بۆچوونی مۆنت ئیس قەڵای ئەژدەهاک هەمان ئاترۆپاتینە و مینۆرسکیش وا نووسیوێتی لە کۆندا بەڵگە هەیە کە بە قەڵای ئەژدەهاک ناناسب وترابێ. مانای ئەو شوێنە ئەگرێتەوە کە بەتلیمۆس ناوی بردووە. قەڵای ئەژدەهاک کە لەسەر ڕێگەی کۆنی میحوەری ئازربایجانە سنوورەکەی تەورێز و تەختی سلێمان و ئەگبەتانە ئەگرێتەوە. کنە و پشکنین و دەستکەوتی شوێنەوارناسی لە چوار وەرزی ڕابردوودا. لە چوار وەرزی کنە و پشکنیندا بینای گەورەی دروستکراو بە خشت و گەچ لە ڕۆژگاری ئاشکانیدا و دوای ئەویش بینای خشتی کاڵ و بینای بەرد بە گەچ دەرکەوتن کە پێکهاتوون لە، تەلاری خشت و پاشکۆکانی، بینای دروستکراو بە خشتی شێوە خاچ و پاشکۆکانی، بینای خشت لە سەر بناغەی بەرد، بینای بەرد بە گەچ، قولەی پاسەوانی بازنەیی لاشەکەی بە بەرد و گەچ. خۆشەویستان ئەڵقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا پێشکەش کرا تا ئەڵقەی داهاتوو ڕێز و سڵاوی کارزان محەممەد جێبەجێکار پێشڕەمەر پێشکەشکار پەسەند بفەرموون بەخواتان ئەسپێرین خواتان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا بەرنمەیەکی ئارکۆلۆژی و هەرجارەی بابەتێک یان چەند بابەتێک لە خۆ ئەگرێ و ڕۆشنایی خاتە سەر شوێنەوار و مێژووی کوردستان. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا و شارستانێتی دێرینی پرشنگداری گەلی کورد و ڕۆڵی لە ڕەوڕەوەی گەشەپێدانی شارستانێتی مرۆڤایەتی و وابەستەی کورد بە خاکەکەی کوردستان بەدەرەخات. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا، ئامادەکردنی مامۆستا کەمال نوری مەعروفە و پێشکەشکردنی پێشڕەو عومەرە. شارستانێتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا. خۆشەویستان خۆشحاڵین دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی ئەڵلقەیەکی دیکەی بەرنامەی شارستانیەتی کورد لە نێوان شوێنەوار و مێژوودا ئاواتەخوازین جێگەی سوود و کەڵکی هەمووان بێت. شوێنەواری سەردەمی ئاشکانیان لە دامۆغانی ئازەربایجان لە ناوچەی گەرمی. لە ساڵەکانی ئەم دواییدا شوێنەوارێکی دێرینی زۆر لە بازاڕەکانی جیهاندا کەوتە بازاڕەوە کە درێنە پاڵ ئەردەبێل و دەشتی مغان و هەندێک لەم کەلوپەلانە کەوتە دەست بەڕێوەبەرایەتی دێرینەناسی تاران و بۆ هۆی ئەوەی کە بۆ لێکۆڵینەوە لەم شوێنەوارانە لە ڕووی کۆنی و هەموو تایبەتمەندیەکانیانەوە لە کەنارەکانی دەشتی مغان بە تایبەتی لە گەرمی گوریمی کە گەلێک گردی تێدایە دەست بە پشکنین کرا. ئەو بەدواداگەڕانە کە لە پەنای ڕووباری بالهاروت هەموو گردەکانی دیکەی دێرینی گەرمی ئەنجامدرا ئەوەیان نیشاندا کە ئەو شوێنەوارانەی ماونەتەوە لەم ناوچەدا پەیوەندیان بە ڕۆژگاری ئاشکانیەکانەوە هەیە لە دوای ئەو ڕۆژگارەشەوە لە دامێنی ئەم گردانەوە کە زاڵن بەسەر ڕووبارەکەدا گۆڕستانی دانیشتوانی ئەو ناوچەیە دۆزرایەوە و شوێنەوارێکی بەرچاو لەو گۆڕستانەدا دۆزرایەوە. لە پەنای ئێسکبەندی مردووەکاندا پیاوان چەکی سەردەمی ئاشکانیەکان وەکو خەنجەر و شمشێر و گورز و هەروەها کەلوپەلی خۆڕازاندنەوەی وەکو گەردنبەند و ئەنگوستیلە و گوارە و کەلوپەلی ئارایشتی وەکو کلدان و ئاوان و دەستکەوانی تایبەتی بۆ وردکردن و سازدانی بۆدرەی ڕەنگین و ئاوێنە و کەلوپەلی کوڵاندن و برژاندن و هەروەها هەموو جۆرەکانی چنین و دوخ و تەشی ڕستن لە ناو گۆڕی ژنە مردووەکان دۆزرانەوە. ئەم دوو خانە لە قوڕ دروست کرابوون. لە ژێرسەری مردووەکاندا سکەی بەهاداری ئەو ڕۆژگارە دانرابوو کە دەستنیشانکردنی کۆنیەتی شوێنەوارەکەیان ئاسان کردبوو. لە هەندێ لەم گۆڕانەدا سکەی ئەرد و فەرهادی چوارەم پاشای ئەشکانی دۆزرانەوە. لەم ناوچەیەدا بە زۆری مردووەکان لە کوپەی گەورە و بچووکی گەلێک سەخت بە ڕەنگی سوور نێژرابوون و درێژی کوپەکان 180 و تیرەکەیان 120 و تیرەی دەمی کوپەکە 65 سانتیم بوون و کوپە بچووکەکان کە درێژاییەکانیان 90 سانتیم بوو بۆ ناشتنی مناڵ بەکاریان هێناوە. ئەم کوپانەیان لە قووڵایی دوو تا دوو مەتر و نیو لە لێژایی گردەکاندا کە زاڵ بوون بەسەر ڕووبارەکەدا دانرابوون و دەرگای کوپەکان بە تەختەبەرد داپۆشرابوون و بەگەچ تەواوی کون و کەلەبەرەکانیان گرتبوو، بۆیە لە ئەنجامدا زۆربەی ئەو کەلوپەلە دۆزراوانە لەم کوپەپانەدا بوون بە ساغی مابوونەوە. لەناو هەندێ لە گۆڕەکانا دوو تا سێ ئێسک پەیکەری مرۆڤیان تێدا بوو کە پێکەوە نێژرابوون و هاوتای ئەمانە لە پشکنینی ئەملشی گەیلانیشدا دۆزرانەوە کە ژن و پیاوێک پێکەوە لەناو یەک گۆڕدا نێژرابوون. لە زۆربەی گۆڕەکانی ئەو ناوچەیەدا لە هەر پێنج پەنجەی مردووەکاندا ئەم موستیلەی ئاسن یان بڕونزیان تێدا بوو کە بەگشتی مۆرخانەکانیان لە شووشەی ڕەنگاوڕەنگ بوون و وێنەی گیاندارانیان لەسەر نەخش کرابوو. کەلوپەل و خشڵی دیکەی وەکو بازنەی زیو و گەردنبەندی شووشەیی و زێڕین و زیویش بەرچاوەکەون. دەفری سواڵەت بە ڕەنگی سادە و سوور لە شێوەی گیاندارانی وەکو ئەسپ و بەران لە پەنای مردووەکاندا دانرابوون کە لە کاتی پێویستدا سوودیان لێوەرەگرێت. لە میانەی پشکنینی گۆڕەکاندا چەندین دوخ یان تەشی بەنڕستن دۆزرانەوە کە زۆربەیان لە گۆڕی ئافرەتەکاندا بوون. ئەمەش ئەوە ئەگەێنێ کە ئەرکی ڕستن و چنین ئیشی ئەو ژنانە بووە لە پێش پشکنینی ئەم ناوچەیە. لە ڕۆژگاری ئاشکانیەکانەوە هیچ چەشنە نمونەیەکی کوتاڵ نەدۆزرابوو و لە میانەی پشکنینی گۆڕێکی کوپەی کە تەختە بەردێک بەسەر دەرگای کوپەکەوە نرابوو بە گەچ چواردەوری گیرابوو کە نەیەهێشت هەوا بچێتە ژوورەوە بە زۆری کەلوپەلەکانی ناو ئەم کوپەیە تێک نەچوو بوون و بە ساغی مابوونەوە. لە ژێر سەری مردووەکەدا سکەیەکی گودرزی پاشای ئەشکانی تیابوو کە پێناسەی کۆنێتی شوێنەوارە دۆزراوەکە بوو. مردوویەک بە جلوبەرگەوە نێژرابوو، لە پەنایە سەبەتەیەکی لێ بوو کە چەند دانە گوێز و هەنار و هەنجیری تێدا بوو، جگە لە سندووقێکی دارین کە لە پەنای مردووەکەدا بوو. دانانی سەبەتەی میوە لە پەنای مردووەکاندا کە ڕابردوویان کەمتر بوو دانرابوون، چونکە وەکو باو بوو لە دەفردا و لە پەنای مردووەکاندا هەموو جۆرە گۆشتێکی گیاندارانیان دائەنا، لەم گۆڕەدا پارچەیەک لە جلوبەرگی مردووەکە مابووەوە کە درێژاییەکەی زیاد لە 20 سانتیم نەبوو، ئێستا لە مۆزەخانەی ئێرانە. ئەم پارچە کوتاڵە لە دوای مافوورەکەی هاخامەنشییەوە کە لە پازیریک دۆزرایەوە کۆنترین پارچە کوتاڵی نەخشدار و ڕەنگینی جیهانە و لە ڕووی دێرینەناسییەوە زۆر گرنگە. ئەم پارچەیە لە چەند ڕەنگێک چنراوە و وێنەیەکی تایبەتی تێدایە وەکو خاچی شکاو لە ناوەڕاستی وێنەکەدا نەخشی شەترەنجی تێدایە. تەختەکەی لە بناغەوە سوور بووە، بەڵام بەپێی تێپەڕبوونی ڕۆژگار بەرەو قاوەیی ڕۆیشتووە. هەندێک لە کارناسان وێنەی خاچی شکاو، سەلیبی شکستە کە بە وێنەی گالیسکەی خۆری دانێن و بەڵکو ئاشکانیەکان ئەوەیان بە سیمای ئاینی میهریان داناوە. لەو سەردەمەدا دەمی گۆڕەکانی کوپەیی ڕووەو خۆر دائەنا و بەڵکو لەوانەیە بتوانین وابزانین کە مردنیان بە ڕێپێوانێک بۆ لای خۆر زانیوە. پەیکەرسازی. دیاکۆنۆف لە کتێبەکەی خۆیدا نووسیویەتی کە گەلێک پەیکەری زۆر لە میانەی پشکنینە جۆراوجۆرەکاندا لە هونەرمەندانی ئاشکانییەکانەوە بەجێماو و دۆزراونەتەوە، وەکو پەیکەرێکی گەورەی لە مەفەغ دروستکراو کە وێنەی یەکێک لە گەورە پیاوانی ئاشکانییە، پەیکەرسازەکەی بە هۆشیارییەکی تەواو لۆچی جلەکانی دەرخستووە و نیشانی داوە. چەندین پەیکەر لە بەردی مەڕمەڕ لە مەفرەغ و قوڕقوشم دۆزراونەتەوە کە هونەری پەیکەرسازان نیشانەدا. لە مۆزەخانەی ئەرمیتاژ پەیکەری سەری ژنێکی تێدایە کە گەلێک جوان و ناسکە و بە هۆشیارێکی تەواو دروستکراوە. ڕۆژگاری ئاشکانیەکان ئەتوانین لە ڕووی هونەری دیوار نیگاری فرسک بە سەردەمی سەرکەوتن و پێشکەوتنی بژمێرین، هەم لە ڕووی هەڵبژاردنی بابەتەوە هەم لە ڕووی دیمەن ڕازاندنەوەوە. ڕێکخستنی ڕەنگەکان کە نموونەکانی ئەوە لە کێوی خواجەی سیستان بەرچاوەکەون لە ناوچەکانی بردەن شاندی بەختیاری لە نزیک ئاتەشگەدە چەندین پارچەی پایی پەرش و بڵاو ماونەتەوە کە لەسەر ڕووەکانیان چەندین وێنە و نەخشی جۆراوجۆر هەڵکەنراون و هەروەها لەنسا زیاد لە پەیکەڕی مەڕمەڕ پەیکەری زۆر لە گڵی هەورگەری دۆزراونەتەوە کە ڕەنگکراون. بە شێوەیەکی گشتی توانین بڵێین کە پەیکەرسازیش لە سەردەمی ئەشکانیەکان ڕەسەنایەتی ئێرانیان پاراستووە. بە ڕێکخستنی هونەری ئێرانی و یۆنانی هونەرێکی نوێ و سەربەخۆیان داهێناوە. لە چیای بێستون شوێنەواری بەرتاشی لە پارتەکانەوە بەجێماوە کە بەپێی فەرمانی گوتارزس ئەنجامدراوە و ناوەکەی بە پیتی یۆنانی لە لای ژوورەوەی بەردە کەنگاوەریشدا لە میانی هەڵکۆڵین و پشکنیندا جووتێک گوارەی زێڕی پەیوەندیدار بە سەردەمی ئەشکانیەکان دۆزرایەوە کە بەم شێوەی خوارەوە بوو کە پێکهاتبوو لە ئەڵقەیەکی سادە بە دەوریا فریشتە ڕاوەستاون ئەم فریشتانە قەیتانێکی باریکیان لە ملدا بوو کە گوڵێکی شەش پەڕەی لە ژۆر سەری فریشتەکانەوە بەرچاوەکەوێت. پوپ لە کتێبی نەزەری بهنرهای ئێران ئەنووسێت لە پشکنینی شاری دورا ئوروپوس لە نزیک بەغداد گوارەیەکی زیوین و زێڕین دۆزرایەوە کە لە مۆزەی هونەرە جوانەکانی زانکۆی بالدایە. ئەم گوارەیەش چەند ڕیشوێکی پێوە شۆڕ بۆتەوە کە ئەویش لە شێوەی هێشووی ترێدایە. گوارەیەکی دیکە کە بێت باسی لێوە بکەین گوارەیەکە لە زێڕ کە لە ئیپور نێوان دوو ڕووبار دۆزراوەتەوە کە دوو میلی لە شێوەی گێزەری پێوەیە و بازنەیەکی گەورەش لە ژوور ئەم دوو میلەوە هەیە کە بە دەوریا 20 کەللە سەری مرۆڤی پێوە پەیوەستە لە نێوان ئەم دوو میلەدا سەری هەشت باڵندە بەرچاوەکەون کە گەردنی باڵندەکان لەسەر ڕووی بازنەکەیە ئەم گوارەیە لە مۆزەخانەی زانکۆی فیلادلفیایە. لەو بازنانەی کە دراونەتە پاڵ سەردەمی ئاشکانی بازنەیەک هەیە لە سلوکیە دۆزراوەتەوە و لە مۆزەخانەی بەغداددایە. ئەم بازنە لە هەودای باریک هۆنراونەتەوە و پێکهاتوون لەو گەردنبەندانەی کە لە کتێبی پوپدا بە هی ئاشکانیەکان ناسراوە. گەردنبەندێکە کە لە شێوەی زنجیردایە. چەند پێچکەیەکی هێلکەی پیاشۆڕ بۆتەوە و وێنەی ئەستێرەی هەشت لای لەسەر کێشراوە. یەکێکی دیکەش گەردنبەندێکە کە لە گورگان دۆزراوەتەوە لە مۆزەخانەی ئێراندایە، دەنگە مووروەکانی لە پشتی سەرەوە بە ڕیز تا دێتە خوار گەورەترەبن تا لەسەر سینگدا گەورەترین دەنکەکانی بەرچاوەکەوێت. گوڵی سەرکەمەرەش لە پشکنینەکانی نەهاوەنددا دۆزراونەتەوە. ئەم گوڵانە لە زێڕ دروستکراون و دەوروپشتیان بە بەردی بەهادار دەورە دراوە. لە ناوەڕاستدا پەیکەری هەڵۆیەک کە چنگی لە نێچیرێک گیر کردووە بەرچاوەکەوێت. ئەو گوڵانە لە مۆزەخانەی مترۆ پۆلتیندا. زیاد لەم شوێنەوارانە کۆمەڵێک پەیکەری ژنانی ئاشکانی دۆزراونەتەوە کە خشڵەکانیان پێناسەی هونەری ڕازاندنەوەی ئەو سەردەمەیە. پەیکەری کچێک دۆزراوەتەوە کە لە مۆزەخانەی بەغداددایە و دەستبێنکێکی لە دەستدایە کە لە موورو پێکهاتووە و گوارەیەکی قورسی بە پێچکەی شۆڕەوە لە گوێدایە و.